پەرتووکی دامەزرێنەران و سەرهەڵدانی کۆمەڵناسی. ناوی کتێب، دامەزرێنەران و سەرهەڵدانی کۆمەڵناسی. نووسینی، دکتۆر پۆتڵ. وەرگێڕانی، فەرشید شەریفی. بابەت، کۆمەڵناسی. بەڕێوبەری هونەری، شیروان تۆفیق. مونتاژی کۆمپیوتەر، سەیران عەبدولڕەحمان فەرەج. بەرگ، قادر میرخان. سەرپەرشتیاری چاپ، فەرهاد ڕەفیق. تیراژی 1000 دانە، ژمارەی سپاردن، 927 ی 2005. دەزگای چاپ و پەخشی سەردەم، کوردستان، سلیمانی. ئامادەکردنی کارزان چیایی و خوێندنەوەی ڕۆزە. ناوەرۆک. فەسڵی یەکەم، دامەزرێنان و سەرهەڵدانی کۆمەڵناسی. بەشی یەکەم، سەردەمی دێرین و چاغەکانی ناوەڕاست. کۆمەڵناسی نهێنی، بیرکردنەوەی مەیلۆکۆمەڵناسی و بیرکردنەوەی پاساودەرانە، دامەزرێنانی کۆمەڵناسی ئیستیدلالی، سۆفیستاییەکان، ئەفلاتوون، ئەرستۆ، توسیدید، گرنگایەتی بناغەدانەرانی سۆسۆلۆژی لە یۆناندا، بیرۆکەی سۆسۆلۆژییەکانی ڕۆمییەکان، سۆسۆلۆژی دوالیزم، شۆڕشی مەسیحی. سانت ئۆگەستین، پێشینانی سۆسۆلۆژی قیاسی، سۆسۆلۆژی فاتالیستی چاغەکانی ناوەڕاست، ئیبنی خەلدون. بەشی دووەم، سەردەمی نوێ، ڕێنیسانس، مەکیاولی و هۆبس، دیکارت، ئیسپینۆزا، تێزە گەشبینانەکان، ئادەم ئیسمیت، کانت، ئەفسانەی چاکەکردنی سەرەتایی، ژان ژاک ڕۆسۆ، ژ ب ویکۆ، مۆنتیسکۆ. بەشی سێهەم، سەردەمی هاوچەرخ، ڕەشبینەکان، کۆنەپەرستی دژە ئۆمانیستی، کاردانەوەی دژە لیبراڵ، بارودۆخی تازەی مەسەلەکانی سۆسۆلۆژی پاش شۆڕشی فەڕەنسا، جەنگە ناپلیۆنیەکان و شۆڕشی پیشەسازی، فاتالیزمی ڕۆماتیک، گەڕان بە دوای زنجیرە پلە و پایە گەلێکی تازەی کۆمەڵایەتیدا، سانت سیمۆن، فۆریە، پرۆدهۆن. فەسڵی دووهەم، سەرهەڵدانی سۆسۆلۆژی مۆدێرن. بەشی یەکەم، سیستەمە جۆراوجۆرەکانی سۆسۆلۆژی، ئاگۆست کۆنت، ئیستوارت میل و یوتیلیتالیزم، مارکس و ماتریالیزمی مێژوویی، هێربێرت ئیسپێنسر، ئۆلۆسۆنیزم، نیمچە یان بەرپەرچدانەوەی دژە مەسیحی. بەشی دووهەم، قوتابخانە جۆراوجۆرەکانی سۆسۆلۆژی، قوتابخانەی پیسکۆلۆژیک، قوتابخانەی ماکانیزم و بیکۆلۆژی، پارت و قوتابخانەکەی، تێزەکانی ڕەگەز و هەڵبژاردنی ڕەگەز. قوتابخانەکانی کۆمەڵناسی و ڕەگەزناسی، گەڕانەوەی سۆسۆلۆژی ئایدیالیستی. فەسڵی سێهەم، بارودۆخی ئێستای سۆسۆلۆژی. بەشی یەکەم، جیاکردنەوەی تێزەکان لە تیۆرەکان. دورکیم. بەشی دووهەم، ئامانجی ئێستای سۆسۆلۆژی، ئیجاز و ڕووبەڕووبوونەوەی زانستە کۆمەڵایەتییەکان، پرەنسیپە ئۆبژێکتیڤ و مەخرووتییەکان، ڕەگەزناسی و ڕێکخراوە کۆمەڵایەتییە سەرەتاییەکان، پێکدان و شێوەکانی تێپەڕین. بەشی سێهەم، سۆسۆلۆژی ئیستاتیک، هۆکاری زەمان، ڕیتم، دەورە، قۆناغ. گرنگایەتی سۆسۆلۆژی. فەرهەنگ، کوردی، فارسی، ئینگلیزیەکەی. ئابووری پیشەسازی، اقتصاد الصناعتی، Industrial Economy، ئاستی کۆمەڵایەتی، سلطە الاجتماعی، Social Level، ئاکار، ئەخلاق، Moral Ethics، ئاڵوگۆڕکردن، مبادلە، Exchange، ئایدیال، ئامانج، ئارمان، ئایدیال، ئەرزش، بەها، ئەرزش، ڤالیۆم، Value، ئەمری واقیع، امر الواقع،. فاکتە، بارودۆخی ژیان، شرایط زندگی، life condition، بارودۆخی کۆمەڵایەتی، اوضاع الاجتماعی، social condition، باڵا، عالی یاخود متعالی، ئارچیپت، بگۆڕ، متغیر، variable، بنەماڵە، خانەوادە، family، بەرەمهێنان، تولید، production، بەشداریکردن، مشارکت، participation، بەکۆمەڵایەتیبوون، اجتماعی شدن، socialization، بەهای کۆمەڵایەتی، ارزش اجتماعی، social value، پاساو هێنانەوە، توجیه، justification، پیسکۆلۆژی، ڕوانکاری، psychologisme، پێشکەوتن، ترقی، پیشرفت، progress، پیرۆز، مقدس، sacred، پێکهاتەی ئابووری، ساختە اقتصادی، economy structure، پێکەوەژیان، همزیستی، سام بستر، پێگەی کۆمەڵایەتی، پایگە اجتماعی، social status، پەیوەندی کۆمەڵایەتی، ارتباط اجتماعی، social communication، توندوتیژی، خشونت، violence، تەبایی، انطباق، adaptation، تەقینەوەی جەماوەری، انفجار جمعیت، population explosion، تێکەڵبوونی ڕەگەزی، اختلاط نژاد، amalgamation، جیاوازی قایلبوون، تبعیض، discrimination، چاکسازی ڕەگەزی، اصلاح النژاد، eugenics، چڕبوونەوەی چەقێتی، تەمەرکز، centralization، چڕێتی، تەراکیم، contraction، چینی کۆمەڵایەتی، قشر اجتماعی، social strata، چیەتی، ماهیەت، aesthetic، خرافات، PREJUDICES، خەڵکی ڕەمەکی، عامە المردم، plebs، داب و نەریت، آداب و رسوم، mores، دابەشکردنی کار، تقسیم الکار، division of labor، داگەڕان، گرایش، tendency، داهێنان، اختراع، invention، دژایەتی، تضاد، contrast، دژوازی، تناقض، contradiction، دژە کۆمەڵایەتی، ضد الاجتماعی، anti social، دەروون شیکار، ڕوانکاوی، psychologism، دەزگا، نیها، institution، دەسەڵات، اقتدار، authority، دەسەڵاتدارێتی، حاکمیەت، sovereignty، دەستێوەردان، مداخلە، intervention، دەوارنشینی، چادرنشینی، nomadism، دیاردە، پدیدە، phenomenon، ڕاوەستان یاخود وەستان، رکود، stagnation. ڕای گشتی، افکار العمومی، پیڵبلی کۆمینیۆن، ڕەوابوون، مشروعیت، لێگەیتیمیت، ڕێژەیی بوون، نسبەت، ڕیلەیتیڤیتی، ڕۆشنبیران، ڕۆشنفکران، ئینتلیجینسیا، ڕەفتاری باو، ڕەفتار ڕایج، سەیج، ڕێکخستن، سازماندهی، ستراکتۆریشن، ڕەفتاری کۆمەڵایەتی، ڕەفتار اجتماعی، سۆشیال کۆمینیشن، ڕیفۆرمخوازی، ئیسڵاح تەڵەبی، ڕیفۆرمس، ڕەگەز، نەژاد، ڕاس، ڕێکخراوی کۆمەڵایەتی، سازمان اجتماعی، سۆشیال ئۆرگانیزەیشن. زنجیرە پلە و پایەی کۆمەڵایەتی، سلسلە المراتب الاجتماعی، سۆشیال هێرارچی، زاوزێ، زاد الولد، ناتالیتی، سەلماندن، ئیسپات کردن، دیمۆسترەیشن، سەقامگیرکردن، تەسبیت، ستابیلیزەیشن، سەرمەشق، ئەلگوو، پاتێرن، سەندیکا، سەنف، سەندیکایت، سەرکوتکردن، سەرکوب، ڕیپێرشن، شۆڕشی پیشەسازی، انقلاب الصنعتی، ئیندەستریاڵ ڕیفۆلێشن، شارستانیەت، تەمەدەن، مەدینیت، سیڤیلەیزەیشن، فراوانی، وفور والفراوانی، ئەبۆندانس، فرەچەشنی، کەثرەت، کەثرەتگراهی، پلورالیسم، فەزیلەت، لەسەرووی بوون، بتری ئەولیوت، ڤێرتوس، قەیران، بەحرات، کریس، کۆمەڵناسی سۆسۆلۆژی، سیسۆلۆژی، سۆسۆلۆجی، کێشمەکێشم، ناکۆکی، کشمکش، کۆنفلێت، کۆمەڵانی خەڵک، ئینبوو خەلق، تەودەت مەردەم، کرۆد، کاڵا و خزمەتگوزارییەکان، کهلا والخدمات، گودز ئاند سێرڤێکس، کۆنپارێز، محافظە کار، کۆنسێرڤاتس، کۆیلەدار، برادەداری، سلاڤێری، کاسب، کاسبکار، بەناو سیبک، گوشاری کۆمەڵایەتی، فشار الاجتماعی، سۆشیال پرێسە، گەشەسەندن، تەوسیعە، دیڤیلۆپمێنت، گروپ، دەستە، کۆرپس، گرێدراو، وابەستە، دیپێندێنس، گواستنەوە، ئینتیقال، ترانسفێر، گوشار جەبر، ئەجبار، کۆمپلەیت. گۆشەگیری، ئەنزوە، ئاسۆلەیشن، گشتێتی، کلیت، تۆتالیتی، گۆڕان، تەبدیل شدن، ترانسفۆرمەیشن، لادانی کۆمەڵایەتی، ئینحراف الاجتماعی، سۆشیال دیڤەیشن، لیژنە، هەیئەت، نەجمەن، کۆنفیگرەیشن، مانەوە، بەقاء، سەرڤی، ململانێی چینایەتی، موبازەرە تەبقاتی، کلاس سترەیجڵ، میتۆد، ڕەوش، ڕووش، میتۆد، ناهاوچەشنی، ناهەمگونی، هیترۆجینیتی. نوخبە، سەرەلئەمەد، برگزیدە، لیتێلتی، نەزمی کۆمەڵایەتی، نظم الاجتماعی، سۆسیال ئۆردە، نۆرم یاخود نۆرماتیڤ، هنجار، هنجاری، نۆرماتیڤ، نۆرم، وابەستەیی، وابستگی، دیپێن دێنسی، هوشیاری چینایەتی، ئاگاهی تەبەقاتی، کلاس کۆنسیکۆنەیشن، وەچەخستنەوە، توجید النسل التناسل، ڕیپۆردێکشن، واسیتە، واستە، ڕابتە، ئینتێر میدیەری، وەرگۆڕان، دگر کونی، تەحویل، چەنج، هاوخوێنی، هەمخوونی، کۆنسەن گوەیتی، هاوچەشنی، هەمکونی، هۆمۆ جێنیتی، هەڵێنجانی بەراوردکارانە، استنجاء القیاسی، استدلال پۆلەیشن، هۆکار، عامل، فاکتۆر، هاوسەنگی کۆمەڵایەتی، تعادل اجتماعی، سۆشیال سۆشیال ئیجیوەلیبریوم، هەڵکەوت، تەسادفی، ئیتیفاقی، ئەلیکتۆری، هاوڕایی، هەمفکری، ساید کریستیسم، هەڵبەزودابەز، فرازونشیپ، نووسە، ئەمە ئینگلیزیەکەی نیە، یاسادانان، قانون گزداری، لیگیسلەیشن، یەکڕەوی، یەکنواختی، کۆنفۆرمیسم. بەرایی کۆمەڵناسی سۆسۆلۆژی وەک یەکێک لە گرنگترین لقەکانی زانستی کۆمەڵایەتی دەورێکی یەکجار گرنگی لە پێشکەوتن و ئاکاری مرۆڤدا بینیوە و دیارە دیارە تا زیاتر لێکۆڵین لەسەر بکرێت و پێوەری پێوەی سەرقاڵ بین ڕۆشنگەری و گەشەسەندنی ڕای گشتیش زیاتر دەستەبەر دەکرێ. دەستەبەر دەکرێ و مرۆڤیش زیاتر و خێراتر لە ئامانجە ئایدیالیەکانی نزیک دەبێتەوە. کۆمەڵگای کوردیش وەک کۆمەڵگایەکی ئینسانی لەو بوارەدا پێویستی بە گەشەکردن و پێشکەوتن هەیە. هەر بۆیە خۆی خەریک خۆ خەریک کردن بە هەموو لقەکانی زانستەوە پێویستیەکی حاشاهەڵنەگرە و دەبێ بە خوێندنەوەی ئاسەوارە گرنگەکانی هەموو کۆمەڵگا مرۆییەکان ئەو ڕێگایە لە خۆی هەموار بکات. بەڵام بەداخەوە لەم ڕووەوە بۆشاییەکی یەکجار گەورە بەدی دەکرێت. دەکرێت و کورد تا ئێستا ئاوڕێکی ئەوتۆی لە هزر و ئەندێشەی جیهانییەکان نەداوەتەوە، هەرچەندە هەندێ تەقەلا دراوە بەتایبەتی لەم ساڵانەی دواییدا لەم ساڵانەی دواییدا و کەواتە دەبێ ئێمەش وەک ئەندامێکی ئەم جیهانە گەورەیە کە ئێستا بەهۆی تەکنۆلۆژی و پێشکەوتنی زانست بە هەموو لایەکیانەوە وەک گوندێکی بچووکی لێ هاتووە. لە خوێندنەوە و لێکۆڵینەوە و تاوتێکردنی ئەندێشە و قوتابخانە فکرییەکانی جیهان غافڵ نەبین. هەر هەمان هەست کردن بەو بۆشاییە و هەمان گرنگایەتی یەکجاری زۆری زانستی کۆمەڵناسی نووسەری ئەم چەند دێڕەی ئەم چەند دێڕە هانی داوە لە دێڕێکی لە درێژەی کارەکانی وەرگێڕانیدا ئەو کتێبەی لەبەر دەستاندا وەربگێرێتە سەر زمانی کوردی، بەو هیوایەی کەلێنێک پڕ بکاتەوە و لە ڕۆشنگەری و خستنە سەر زانیارییەکانی تاکەکانی کۆمەڵگای کوردی ڕۆڵێکی هەرچەندە بچووکیش بگێڕێت. شایانی باسە بۆ ئاگەداری زیاتر خوێنەرانی هێژا لە کۆتایی کتێبەکەدا لیستەیەک لە هەندێ لە وشە و زاراوە وشەیەک هەندێ لەو وشە و زاراوانە و هەروەها ناوی ئەو کەسایەتی و بیرمەندانەی کە لەناو بابەتەکاندا هاتوون و باسیان لێوە کراوە تەرتیب کراوە و خوێنەری خوێنەر دەتوانێ لە کاتی پێویستدا بۆیان بگەڕێتەوە. لەگەڵ ئەوەشدا هەوڵ دراوە بۆ هەندێ لەو وشە لەو وشانەی کە ڕەگەز ڕەنگە بۆ خوێنەر نامۆ بن یاخود بۆ ئاگەداری زیاتر هاوتای فارسی و ئینگلیزییەکانیشتان دابندرێن. دیارە ئەو وشانەی مانای لەوە زیاتریشیان هەیە و ڕەنگە وشەیەکیان هەبێت چەندین مانای جۆراوجۆری هەبێت، بەڵام ئێمە زیاتر لە واتایەمان. بۆ نووسیوەتەوە کە لە ناوەخنی بابەتەکانی ئەم کتێبادەدا ئەم کتێبەدا مەبەست بووە. دیسانەوە چەند وشە و زاراوەیەکی کەسایەتیشمان هێناوە و لە دەقی کتێبەکەدا نین، بەڵام لەبەر ئەوەی پەیوەندی ڕاستەوخۆیان لە بابەتەکانەوە هەبووە بە پێویست زانراوە دابنرێن. ماوەتە بڵێم هیچ شتێک بێ کەموکووڕی نییە و ئەم وەرگێڕانەش هیچ جۆرە داعیەیەکی بۆ تەواوکاری و کامڵبوون نییە و ڕەنگە دوور لە نوقسانی نەبێت. بەڵام لەگەڵ ئەوەشدا هەوڵ دراوە وەرگێڕانێکی باش و بە کەڵک و لە هەمان کاتدا سادە و قابیلی تێگەیشتن بێت. لە دواییشدا سپاسی کاک شۆڕش جوانڕۆیی ئەکەم ئەم کتێبەیان پێ ناسانم و هانیان داوم وەریگێڕمەوە بۆ کوردی. فەرشیدی شەریفی، پاوە، 2003. فەسڵی یەکەم، دامەزرێنان سەرهەڵدانی کۆمەڵناسی. بەشی یەکەم، سەردەمی دێرین و چاغەکانی ناوەڕاست. گرینگترین پێشکەوتنەکانی زانست دیاردە کۆمەڵایەتییەکان لە سەردەمە پڕ لە جەنجاڵەکاندا یان لە کاتی تێڕامان لەسەر قەیرانێکی تایبەت هاتوونەتە ئاراوە، واتە کاتێک کە ڕووداوەکان لە چوارچێوە ئاسایەکانیاندا تێپەڕاندووە و ڕێگاچارە گەلی ئاساییش هیچ کاریگەرییەکیان لەسەریان نابێت، چونکە بە شێوەیەکی خۆڕسک تەنها چاومان لە گۆڕانکارییەکانە و لەناو دەزگایەکی بێ جموجوڵ و چەقبەستوودا شتێکی ئەوتۆ سەرنجمان بەرەو لای خۆی ڕاناکێشێت، لە کاتێکدا ئەو ڕووداو و بارودۆخە پێشبینی نەکراوانەن کە ئەبنە هۆی ئەندێشە و داهێنان و ئاڵوگۆڕی فکری. فکری کۆمەڵناسی تەنها زانستێکە کە هەر لە سەرەتای دەرکەوتنیەوە بەردەوام لەسەر شتومەکە بگۆڕەکاندا کۆڵاوەتەوە و توێژینەوەی کردووە و هەموو قۆناغە گرنگەکانیشی بە هۆی شۆڕشێکی کۆمەڵایەتیەوە هاتوونەتە ئاراوە. بەڵام ئەوە بە تەنها بەس نییە کە قەیرانێک ڕووبدات و بە ئاسانی پێشکەوتن بەدەست بێت. مەرجی بیرکردنەوەی سۆسۆلۆژی هەبوونی گروپگەلی فەرهەنگی و واتە فەزایەکی ڕۆشنبیرانەیە کە لە سەر ئەو گریمانانە کە هەڵقوڵاوی تاقیکارییەکانن بکۆڵنەوە و جیا لەوەش تا ڕادەیەک لە ئازادی فکری و بەهرەمەند بن. ئەگینا ملکەچی ڕەوتێکی داخراو و بەدوادا چوونێکی زۆرەملانە دەبن و ناتوانن هیچ ڕەخنە یان تیۆرێکی داهێنەرانە بهێننە ئاراوە. بارودۆخی لەو جۆرە کاتێکە لە سەردەمی پڕ لە ئاژاوەی شەڕەکانی پلۆپۆنزدا قوتابخانەی گەورە فەیلەسوفەکانی سۆفستاییەکان ئەرستۆ و ئەفلاتون و هیتر دەرکەوتن بۆ یەکەم جار لە یۆناندا هاتە ئاراوە. کۆمەڵناسی نهێنی. هەموو کۆمەڵگایەک جۆرە کۆمەڵناسییەکی نهێنی تێدایە لە بایەخی یەکجاری کەمی پێدەدرێت، ئەم جۆرە کۆمەڵناسیە تەنانەت لە ناو سەرەتاترین ڕێکخراوەکانیشدا و هەروەها لە ناو ناشارستانیترین و بەرتەسکترین گروپە ئینسانیەکاندا بە شێوەیەکی نهێنی گونجێندراوە. پێدەچێت داب و نەریت مافەکان واتە یاسا و حوکمەکان، ڕێکخراوە بنەماڵەیی و کۆمەڵایەتیەکانی هەر کۆمەڵگایەک کەم تا زۆر ڕاستەوخۆ بە هۆی هەندێک لە بەدیهات و پرەنسیبەکانەوە هاتبێتە ئاراوە. کەواتە یەکێک لە ئەرکە بنەڕەتییەکانی کۆمەڵناسی و مێژوو جیاکردنەوەی ئەو پرەنسیپانەیە لەو کۆمەڵە بابەتانەی کە لێکۆڵینەوەیان لەسەر ئەکەین. بیرکردنەوەی مەیلەو کۆمەڵناسی و بیرکردنەوەی پاساودەرانە. گەریدە و مێژوونووسە یۆنانییەکان تا ڕادەیەک ڕۆژهەڵاتی دێرین و ڕێکخراوە کۆمەڵایەتییەکانیان بۆمان وەسف کردووە، لە ڕوون کردنەوەکانیاندا وا دەردەکەوێت کە ئەندێشە و پێداویستییە مەزهەبییەکان لە ژیانی خەڵکی ئەو ناوچانەدا گرنگییەکی زۆریان هەبووە. بۆ نموونە هێرۆدۆت ئەوە پیشان دەدات کە ئایدۆلۆژیای میسرییەکان پاساوی دەهێنایەوە بۆ ئەو ڕێکخراوە کۆمەڵایەتییانەی خۆیان کە لەسەر بناغەی مەزهەب دامەزرابوون. زنجیرە پلەوپایەی خواکان وەک زنجیرە پلەوپایەی تاکەکانی کۆمەڵگە و چێکردنی سەرزەمینی میسڕ مەسەلەیەکی ئیلهامی بووە و فیرعەونیش کە بە واسیتەی نێوان هەردوو جیهان لە قەڵەم ئەدرا بۆ خۆی خوایەک بووە. سەرەنجام ژیانی دوای مردنیش درێژەی هەمان ژیانی دنیایی بووە. ئەم باوەڕەی دوایی گرنگایەتی تەرم و مۆمیایی. کردن و هەروەها فەراهەم کردنی هەموو ئەو کەرەسانەی لای میسڕییەکانمان بۆ دەردەخات کە بۆ ئاسایشی ژیانی دوای مەرگ پێویستن. ئەم چەمکە تەواو مادییەی ژیانی دوای مەرگ کارێکی وای کردووە کە دێرینناسان بتوانن ژیان و ئەندێشەی میسرییەکانی سەردەمی دێرین باشتر وێنا بکەن و وەک لەو کۆمەڵگایانەی کە لەناو چوونە. کۆمەڵگای هیندووەکان تەنانەت دێرینترینیشیان فەلسەفەیەکی کۆمەڵایەتییان هەیە کە وابەستە بە باوەڕە مەزهەبییە برهامییەکانن. تیۆلۆژی، زانستی خواناسی هیندۆش، سەرەڕای هەموو کۆتوبەندی ئەفسانە و خورافەکانی لەو ڕووەوە کە دەرەنجامی باوەڕە کۆمەڵایەتییەکان بە بەشێک لە ڕاستییە کۆمەڵایەتییەکان ئەژمێردرێت. سیستەمی سەندیکایی بناغەی سەرەکیی ئەو کۆمەڵگانەیە کە فەلسەفەی بیرهامی تێیاندا برەوی هەیە. ڕوونکردنەوە و ڕاڤەکارییە جۆراوجۆرەکانی هیندووەکان سەبارەت بە بوونی سەندیکا و ئەو ئاکامانەی کە لێیانەوە بەدەست دەهێنن، سیستەمێک دەهێنێتە ئاراوە کە ئەتوانێت بە باشترین شێوە لەسەر بناغەی مەزهەبی و سمبولێک و لە هەمان کاتیشدا لەگەڵ پرەنسیپە مادی و حیرفییەکانیدا بگونجێنێت. هەروەها چەمکەگەلی سۆسیۆلۆژی لەناو ئەو پرەنسیپ و باوەڕانەی کە بەسەر دەزگاکانی کۆمەڵگا گرنگەکانی ئەمریکا بەر لە کریستۆڤەر کۆڵۆمبۆسدا زاڵ بوون و زۆر سەرنج ڕاکێشن. ڕەنگە هەندێ بنەڕەتی و تایبەتی کۆمەڵگە ڕۆژهەڵاتییەکانیش لەم مەسەلەیەدا بێت کە نەهات کە تەنها دەزگا کۆمەڵایەتییەکانیان لەسەر بنەماگەلی مەزهەبی دامەزرابوو، بەڵکو ئەم دەزگایانە بە درێژەی ڕاستەوخۆ جیهانێکی باڵاتر لە قەڵەم ئەدرا. پاشایەکی پیرۆزیش پەیوەندی نێوان دوو دنیای دابین دەکرد و لە هیندستاندا ڕۆڵێکی لەو جۆرە لە ئەستۆی سەندیکا بیرهامییەکاندا بووە. تەنانەت لە فیۆدالیزمی ڕایسیۆنالیستی چینی کلاسیکدا ئیمپراتۆر کوڕی ئاسمانە. لە ژاپۆندا میکادۆ بە خوا ئەژمێردێت و لەگەڵ ئەوەشدا بیرمەندی کلاسیکیەکانی چین زیاتر بیریان لە مەسەلە کۆمەڵایەتیەکان ئەکردەوە بەڵام لە قازانج خوازیەکی یوتیتالیریسم سنوردار و جۆرە بیرکردنەوەی بێ بەزەییانەی بەرامبەر ئازاری تاکەکان و بەتایبەت ژنان تێیاندا تێیان نەدەپەڕاند کە ئەو بیرکردنەوانەشیان بەهۆی کەمتەرخەمییەکانیانەوە بووە. کەواتە مەبەستی پێکهاتنی کۆمەڵناسی تێڕامانێکی سۆسۆلۆژییە کە بەلایەنی کەمەوە تا ڕادەیەک دوور لە کۆت و بەندگەلی مەزهەبی بێت بە شتێکی پێویست دەزانرێت لەلایەنی تایبەتی سیتییە سیتییەکانی یۆنان بریتییە لە وێکچوونی باوەڕگەلی مەزهەبی و شانبەشانی ئەوەش ناکۆکی لە نێوان ڕێکخراو سیاسییەکاندا بوونی کۆمەڵگاگەلێکی جۆراوجۆری لەو جۆرە کە مافی بڕیاری چارەنووسسازیشیان هەیە. کەواتە سیتە سەرەکییەکانی یۆنان وەک پێویست سەرنجی ئەو کەسانەی کە بە یەکەم دامەزرێنەرانی کۆمەڵناسی لە قەڵەم ئەدرێن بەرەو لای خۆی ڕاکێشا. دامەزرانی کۆمەڵناسی ئیستیلالی سۆفیستییەکان. یەکەمین سۆفیفانی یۆنانی کە سەرقاڵی مەسەلە کۆمەڵایەتییەکان بوو، سۆفستایەکان بوون. ئێمە لە ڕووی نووسینی نەیارەکانیانەوە ئاسەوارەکانیان دەناسین. بڕوای سۆفیستیایەکان هەر لە ئەفلاتوونەوە تا ئەرستۆفان تەنها بە مەبەستی ڕەخنە گرتن و گاڵتە پێ کردن باسیان لێ دەکرا، بەڵام ئەو ئەندێشەی کە خراونەتە پاڵیان هەر چییەک بن ئەوە مەسەلەیەکی ئاشکرا کە تەنها ئەوانە ئەوانە بوون کە بۆ یەکەم جار دەرکیان بە گرنگایەتی میتۆدی زانستی لە بواری مەسەلە کۆمەڵایەتیەکاندا کرد. واتە بینین بە بەراوردکردن و ڕەخنەگرتن سۆفستەکیان، سۆفیستیەکان، ئیستیلال گەلی ئاسایی ئەفسانە و خورافە و بە وتەی بیکن یان پەسەند کرد و پاشماوەی باوەڕ و باوەڕە کۆنەکانیان بە شتێکی بێ بایەخ دائەنا. هەرچەندە سەرەڕای گەشەکردنی فراوانی بازرگانی و فکری ئەسینا لەناو ڕێکخراوە کۆمەڵایەتییەکانی ئەم سیتەدا بوونیان هەبووە. بناغەی بیروباوەڕەکانیان دۆزینەوەی یاسایەکی سروشتی بوو کە لە. سەر بنەمای ڕێزلێنانی تاکەکانی مرۆڤ ڕاوەستابوو. سۆفیستییەکان پشتیوانیان لە تاکێک ئەکرد کە لە کۆمەڵگا دێرینەکاندا بە تەواوەتی ملکەچی سیتە بووە و ئەیانویست لەم وابەستەییەدا ڕزگاری بکەن. لایەنێکی مۆدێرنی دیکەی ئەوەیە کە هەموو بیرکردنەوە و توێژینەوەکانیان هەڵقوڵاوی ئەندێشەگەلی ئاکاری بوون. پەرتووکی دامەزرێنان سەرهەڵدانی کۆمەڵناسی کاسێتی یەکەم دیوی دووەم لە لاپەڕە نۆوە. واتە یەکسانیخوازی بوون و لە گەڵ کۆیلایەتی و ناسۆنیالیزمی تەسکبینانەی سیتییەکانی یۆناندا دژایەتیان ئەکرد و تا پێش ئەو سەردەمە مێژووییە هیچ مەسەلەیەک بە گوستاغی و ئازایەتییەکی لەو جۆرە کە دواتر بوو بە بەشێکی تایبەتی نوخبە یۆنانییەکان خرابووە بەر لێکۆڵینەوە. ئەم گوستاغی و ئازایەتییەش لە شوێنێکدا کە فەلسەفە ڕوخسارێکی پێچەڵپێچ و ئاڵۆزی هەبووە، شتێکی ئێکجار نایاسایی بووە. سەرەنجام ڕەخنەگران و سۆفایستییەکان سەرنجی بیرمەندانیان وروژاند و خستیانە پاڵ دیاردە کۆمەڵایەتییەکانەوە. ئەفلۆتین، 429 تا 347 ی پێش زایین. پوختەی بیروڕاکانی ئەفلاتوون لە ناو ئاسەواری سیاسیدا بە ناوی کۆمار کۆکراونەتەوە کە سیستەمێکی دیاردەی فەلسەفەیی کۆمەڵایەتی ڕوون دەکاتەوە. ئەم سیستەمە بە شێوەیەکی نۆرماتیڤ ڕێکخراوە، واتە ئاراستەکەی بە شێوەیەکە کە ئەتواندرێ بە تێزێکی کۆمەڵایەتی لە قەڵەم بدرێت. ئەوە بە شێوەیەک پێناسەی سیتە ئەکات کە ئەبێ ببێت نەک بەو جۆرەی کە هەیە. ئەفلۆتون زۆر بیر لەو مەسەلەیە ئەکاتەوە کە چۆن دەتوانێ لە ئاژاوەگێڕییە داسەپاو و ترسناکەکە وەک ئەو شڵەژاویەتیەی کە لەو سەردەمەدا وڵاتەکەی داگیرکردبوو خۆمان بپارێزین. لێرەدا بە پێی قسەکانی خودی ئەفلاتون دەبێ رێکخراوەکانی سیتە بە شێوەیەکی لیبراڵانە و عەقڵانی رێکبخرێن. دەتوانین بڵێین لە ئەفلاتون بەولاوە لایەنی تایبەتی فەلسەفەی کۆمەڵگە ئەوەیە کە ئاژاوەگەلی جۆراوجۆر و هەروەها هیوایەت بە باشتربوونی دەرەنجامەکانیان ببێتە ئەبێتە هۆی وروژاندن و کامڵ بوونی کۆمەڵگە. ئەفلاتون بۆ خۆپاراستن لە بێ نەزمی و گەڕانەوە بۆ ڕێکخراوە کۆمەڵایەتییە کۆنەکانی یۆنان بە پێویست ئەزانێت. ئەو نموونە زیندووەی کە ئەو نموونە زیندووەی کە دەستنیشانی دەکات بناغەی حکومەتی فیۆداڵی و سەربازی و یەکجار زەبری ئیسپارت بە بیروڕای ئەو ئەبێ پەیوەندی نێوان سیتییەکان کەمتر بێت و بەرامبەر بە ڕۆشنبیرانیش هێندە ڕەشبینە کە شاعیران وەک هۆکاری یەجان و نوێخوازی ڕەت ئەکاتەوە و لە سیستەمی سەندیکایی پشتیوانی ئەکات و لە ئاکامدا بۆ خۆپاراستن لە ناهاوسەنگی ئابووری و سیاسی ژمارەی دانیشتوانی سیتیی نموونە کە بە هیچ شێوەیەک نابێ لەوە تێپەڕ ببێت دەستنیشان ئەکات و لەو باوەڕەدایە کە بەرپرسان بە مەبەستی ڕاگرتنی ژمارەی جەماوەری خەڵک و پڕکردنەوەی ئەو بۆشایەی کە بەهۆی جەنگ و نەخۆشی و کارەساتەکانی تر هاتووەتە ئاراوە ئەبێ ژمارەی ئێزدواجەکانیش دەستنیشان بکەن. تەنانەت لەوەش تێپەڕاندووە ئەڵێ ئەو کەسانەی کە تەمەن و هەلومەرجی لەباری یاسایان نییە و مناڵیان ئەبێ ببێ و سزا مناڵیان ئەبێ ببێ و سزا بدرێ. سپیناس دەڵێ، ئەفلاتون ئایدیالیستترین و لە هەمان کاتیشدا ڕیالیستترینی تیۆریسینە سیاسییەکانە. سۆسیۆلۆژی ئەفلاتون لە سەر بناغەی ڕەوانناسی ئەو ڕاوەستاوە و بناغەی ڕەوانناسییەکەشی لێکۆڵینەوەیە لەسەر داخوازە چالاکە ڕۆحییەکانی مرۆڤ. بەڕای ئەفلاتون ڕۆحی مرۆڤ لە سێ شت پێک هاتووە، دڵ، ئەقڵ، حەز. حەز لە شتومەکە مادییەکان. لەم پەیوەندییەدا سەقامگیربوون بریتییە لە هاوسەنگی نێوان ئەو سێ داخوازە، واتە سەقامگیربوونێک کە بەرگی لە تەقینەوە و ڕقەبەرایەتییەکان ئەکات و ئەم هاوسەنگییەش هەڵقوڵاوی سێ خەسڵەتی بنەڕەتییە کە لەگەڵ ئەو داخوازییانە تەبان، واتە ئیعتیدال. ئازایەتی و لێهاتوویی. پێویستە ئەم هاوسەنگییە ڕۆحییە لە ناو کۆمەڵگادا ڕەنگ بداتەوە و کۆمەڵیش وەک ڕۆحی مرۆڤ لە سێ سەندیکای کاسبکاران و جەنگاوەران و دادوەران و فەیلەسوفان پێک بێت، بە پێچەوانەی کۆمەڵگای فیۆدالی کە تێیدا چینی دەسەڵاتداری نەجیب زادە و ڕۆحانییەکان هاوکات بە فیۆدالی گەلی گەلێکی گەورەش لە قەڵەم ئەدرێن. ئەفلاتون مافی موڵکایەتی بۆ کاسبکاران بە ڕەوا ئەزانێت و هەروەها چینە باڵاکان مەبەستی دابین کردنی برایەتی و دڵپاکی لەناو خۆیاندا دەبێت جۆرە کۆمۆنیتالیزمێک بخەنە بواری جێبەجێ کردنەوە و تەنانەت ئەم سیستەمە بنەماڵەکەی خۆیانیش بگرێتەوە، واتە ئەبێ ئێزدواجەکانیان هەمیشە بە شێوەی کاتی بێت و بە تەواوەتی لەلایەن دادوەرانەوە دەستنیشان بکرێت و مناڵەکانیشان پێکەوە برایانە و بەبێ ئاگاداری دایک و باوکەکانیان پەروەردە بکرێن و ڕابهێنرێن. بەم جۆرە ئەفلاتون جیاوازییەکی تەواو دەخاتە نێوان حاکم و موڵکدارەکانەوە. هەروەها ئەفلاتون تیۆری ئاوزمەندانەی بۆ ئاژاوەگێڕان و شڵەژاوێنە کۆمەڵایەتییەکان خستۆتە ڕوو. بە بڕوای ئەو، ئەم ئاژاوەگێڕانە هەڵقوڵاوی سەردەمە سیاسی و دوابەدوایەکەکانە، کە پێش هەموو شتێک هەڵقوڵاوی بەرەنگاری پیسکۆلۆژی وەچەکانە لەگەڵ یەکدیدا. هەروەها پێی وایە گۆڕانکارییە کۆمەڵایەتییەکان بەهۆی دەسەڵاتداری ناوبەناوی هەندێ لە گرووپە پیسکۆلۆژیکە هەمیشەیەکانەوە هاتوونەتە ئاراوە، کە بریتییە لە دادپەروەران، پلە و پایەخوازان و پلۆتۆکراتەکان، چەوسێنەران و ملهوڕان و ئەفلاتون نێوان ڕۆحیەی دەوڵەت و تاکەکان پەیوەندیەکی لۆژیکی بەدی ئەکات، وەک چۆن دڵی ئینسانەکان جیاوازیان لەگەڵ یەکدیدا هەیە، حکومەتەکانیش جیاوازن، کەواتە جۆرەکانی هەر شتێک هەرچەند بێت جۆرەکانی تریش هەر ئەوەندەیە. ئەرستۆ. 384 تا 322 ی پێش زایین. بیروڕاکانی ئەرستۆ نەرمونیانتر لە ئەندێشەکانی ئەفلاتون ئەفلاتون و لە هەمان کاتدا واقیعبینانەتر و عەقڵانیتریشن. ئاسەواری سیاسییەکەی ئەرستۆ لەم بوارەدا کتێبێکە بە ناوی سیاسەت کە تێیدا ڕێکخراوی سیاسی و دامودەزگا کۆمەڵایەتییەکانی هەموو سیتییەکانی یۆنان و هەندێ لەو جۆرە حکومەتانە بە تایبەت کارتاف بە شێوەیەکی گشتی و قیاسی ئەخاتە بەر ڕاڤە و لێکۆڵینەوە. ژمارەیەکی زۆری ڕاوبۆچوونە سۆسیۆلۆژییەکانی ئەرستۆ فۆرمێکی کلاسیکیان لە خۆ گرتووە. لە هەموویان گرنگترین لەم پرەنسیپەیە کە ئەڵێ، مرۆڤ ئاژەڵێکی سیاسییە. واتە هەرگیز بە بێ ژیانی کۆمەڵایەتی نابێت. مرۆڤ بۆ مانەوە و پاراستنی ژیان و هەروەها کامڵکردنی ئایدیاکان و ئەو هێزە ئاکارییانەی کە دوا ئەنجامیەتی ناتوانێت بە تەنها هیچ کارێک بکات و بوونی خۆی بسەلمێنێت. ئەرستۆ پێی لەسەر کاریگەرێتی ئاو و هەوا لەسەر پیسکۆلۆژی کۆمەڵایەتی دائەگرێت. هەروەها بنەماڵە بە باشترین گرووپی سەرەکی کۆمەڵگا دەزانێت و هەر لێرەوە بە بیروڕاکانی ئەفلۆتون ڕەت ئەکاتەوە، چونکە ئەفلۆتون بنەماڵە بە تێکدەر و ئەو یەکگرتوویەی لە ئەو یەکگرتووەی ئەو یەکگرتووەیە لە قەڵەم ئەدا کە دەبێت لە ناو هەموو ئەندامانی سیتییەکاندا هەبێت و ئەیویست لە یۆتۆپاکیەکەی خۆیدا لە ناوی بەرێت. باوەڕی باوەڕگەلێکی بنەڕەتی تریش کە دواتر هەموویان بوون بە ئیلهام ئیلهامبەخشی قوتابخانە جۆراوجۆرە سیسۆلۆژییەکان لە ناو ئاسەوارەکانی ئەرستۆتا بەدی دەکرێت. گرینگترینیان ئەمانەن. ئەرستۆ کۆمەڵگا بە بوونەوەرێکی زیندوو ئەشوبهێنێت کە گرێ دراوە بە یاسای زاوزێ و پێگەیین و مەرگەوە. ئەو لەو باوەڕەدایە کە گۆڕان و وەرگۆڕان شتێکی پێویستە بۆ ژیانی کۆمەڵ. کۆمەڵ لە توخمگەلێکی ناوێکچوو پێک هاتووە کە هەمان ئەو توخمانە پێک هێنەری پلە و پایەی دەوڵەت و دابەشکردنی کاریشن. ئەم حاڵەتە سیستەمێکی هاوسەنگی ئەهێنێتە ئاراوە و ئەم هاوسەنگیە کاتێک لە ناو دەچێت کە، یەکەم، یەکێک لە توخمەکانی سیتە لە ڕووی ژمارەوە لە چاو توخمەکانی دیکەدا زیاتر گەشە بکات یان هیتر. دووەم، ڕادەی جەماوەری خەڵکی بە گشتی بە شێوەیەکی بەرچاو زیاد بکات و لەو حاڵەتەدا بە وتەی ئەرستۆ ئیدی ڕێکخراوە کۆنەکان بە کەڵکیان نایەن، چونکە هەر ڕێکخراوێک دەبێ لەگەڵ ژمارەی جەماوەرەکەیدا تەبا بێت. ئەرستۆش وەک ئەفلاتون بە گشتی وەک سوقراتییەکانی دیکە هەمیشە ترسیان هەبووە لە وێرانکاری و بێ نەزمی گەلێک کە لە سەردەمی ئەودا زۆر جار سیتییەکانی یۆنانیان شڵەژاند. ئەو ئەم شڵەژاویەتییەی بە هەڵقوڵاوی نالەباربوونی بارودۆخ لە قەڵەم ئەدا و لە باوەڕەدا بووە کە یاسا دەبێ هەوڵ بدات چاکسازی تێدا بکات. لەگەڵ ئەوەشدا ڕێکخراوێکی یەکسانیخوازی لەو جۆرە تەنها بە درێژەپێدانی زاوزێ و وەچەیخستنەوە لە توانادا بووە. بە وتەی ئەو ئەگەر بیانەوێت سەروەت و سامان و ئیمکانات کەم بکەنەوە، دەبێ ڕادەی زاوزێش کەم بکەنەوە، ئەگینا ناهاوسەنگییەکی دیکە دێتە ئاراوە، لە ئاکامدا چینێکی هەژاری سەر چینێکی هەژار سەر هەڵئەدات و ناتوانێ ڕێ لە شۆڕشکردنیان بگیرێت. ئەرستۆ کە زۆربەی کات باوەڕی بە ئازادیی هەمەلایەنەی ئاکاریی هەیە، بە پێچەوانەوە یەکجار سەختگیرانە و ملهوڕانە لەگەڵ مەسەلەی جەماوەری و ژمارەی دانیشتوان هەڵسوکەوت ئەکات. ئەو تەنانەت تەمەنی زاوزێکردنیشی دەستنیشان کردووە بۆ هەندێ بارودۆخ بە شتێکی ئێجگار ئیجباری لە قەڵەم ئەدات و بۆ هەندێ بارودۆخی دیکە قەدەغەی ئەکات و ئەمر بە لەناوبردنی مناڵ لەناو منداڵان یان مناڵکوژی ئەکات. سەرئەنجام لە ڕوانگەی پیسکۆلۆژیەوە بە بیروڕای ئەرستۆ بناغەی ژیانی کۆمەڵایەتی هاوبەشی و هاوڕێی و بیر و هزرەکانە کە خۆی لە خۆیاندا ئەبێتە هۆی هاوکاریکردنی ئیرادەی تاکەکان لەگەڵ یەکدیدا. کەواتە ڕاوێژکارییەک کە پێش لە بڕیاردانێکی بە کۆمەڵ ئەنجام بدرێت لە ڕووی چییەتییەوە لە ڕاوێژکردنێکی تاکەکەسی زیاتر هیچ نییە. بە وتەی ئەرستۆ ڕادەی لێهاتوویی و عەقڵانیەتی تاکی کۆمەڵایەتی، بە نیسبەت ژمارەی زۆری ئەندامانی کۆمەڵگا و فراوانێتی ئەزموونەکانیان لە ئەژمار نایە. توسیدی نزیکەی 460 تا 395 ی پێش زایین، ئاسەوارەکەی توسیدی مێژووی جەنگی پلۆپۆنیز جگە لە گێڕانەوەی ڕووداوە مێژوویەکان و هەندێ لایەنی گرینگتریشی هەیە. توسیدی تەنها ڕووداو و کەسایەتییە گەورەکان ئەخاتە بەر ڕاڤە و لێکۆڵینەوە بەڵکو هەوڵ ئەدات بە ئیستیدلالەوە باس لە ڕووداوە مێژوویەکان بکات. ئەو سەرجەم داخوازییەکانی مێژوو هەروەها هێزەکانی بەشداری لە شەڕی شڵەژاوی پلۆپۆنیز کە لە هەمان کاتیشدا بەهۆی وێرانبوونی یۆنانی دێرین بە دەستی خۆی بە یەکێک لە خاڵەکانی دەستپێکردنی مێژوویی لە قەڵەم ئەدرێت و ئەخاتە بەر ڕاڤە و لێکۆڵینەوە و لەم ڕووەوە لە ڕاستیدا مێژووی جەنگی پلۆپۆنیزم بناغەی فەلسەفەی مێژوویی دامەزراندووە. گرنگایەتی بناغەی دانەرانی سۆسۆلۆژی لە یۆناندا. ڕاڤەکردنی بناغەدانەرانی سۆسۆلۆژی لە یۆناندا گرنگییەکی یەکجار زۆری هەیە، چونکە سەرجەم قوتابخانە سیاسی و سۆسۆلۆژیکە دواییەکان بەردەوام دەستە و یەخە بوون و لەگەڵ ئەو هەڵوێست و داخوازیانەی کە ئەوان دەستنیشانیان کردبوو. ئەفلاتون نوێنەری ویستە جیدییەکانە، واتە حەز و خواستەکان دژی ئازادی ئیختیار و ڕەسەنایەتین، بە بڕوای ئەو تاک بەرجەستە و ڕۆحە، سەربەستییە، تەنانەت لە بڕوایە دایە کە دەبێ بنەماڵە کە لە دیدگای ئەوەوە بە هۆی ئەندیۆدیوالیزم بوونیەوە دژی ڕۆحی هاوبەشە، لەناو ببرێت، هەروەها دەوڵەت بە تەنها خوڵقێنەری ئاکار و ماف ئەناسێت و گەڕانەوە بۆ بارودۆخی بەرتەسکی ژیانی سادە و ساکاری سەرەتایی پێشنیار ئەکات و دژایەتی هەر جۆرە پێشکەوتنێکی کۆمەڵایەتی ئەکات. بە بڕوای ئەو زنجیرەی پلە و پایەکان دەبێ وەک سەندیکاگەلی بێ جموجوڵی هاوشێوەی ئەرکی دیاریکراو کاربەدەستان جێگر و سەقامگیرکردووتر بێت. بەڵام ئەرستۆ بڕوای بە خواستێکی پێچەوانەی ئەوە هەیە. بە بڕوای ئەو زانستی کۆمەڵ پێش هەموو شتێک زانستێکە لەسەر بناغەی تێڕوانین دامەزراوە. کۆمەڵگاکان دیاردەگەلێکی زیندوو کە جووڵانەوە سەرەکیترین تایبەتمەندییانە و جیاوازی ژینگە و جۆری پێکهاتەیان ئەبێتە هۆی فرەچەشنی ئاڵۆزکاوێتیەکەیان. بیرۆکەی سۆسیۆلۆژییەکانی ڕۆمییەکان. سەردەمی بیرکردنەوە و تێڕامان و بنەڕەتییە سۆسیۆلۆژییەکان پاش ئەرستۆ تەقریبەن کۆتایی هات و شێوە بیرکردنەوەی یۆنانی هەندێ شێوەی تری دەستپێکرد. ڕۆمییەکان هیچ جۆرە باوەڕێکی تازە و گرینگی سۆسیۆلۆژییان نەهێنایە ئاراوە، بەڵام داگیرکردنی وڵاتگەلی دوورەدەست و توانای لێکۆڵینەوە لەسەر داب و نەریتی ڕێکخراوە کۆمەڵایەتییەکانی گەلانی دیکە بۆ ڕۆمییەکان وەک لێکۆڵینەوە لەسەر ژیرمەنەکان لەلایەن تایسیت و زۆربەی کات لێکۆڵینەوەی سەبارەت بە گلواکان لەلایەن سیزارەوە بووە هۆی ئەوەی کە جۆری بیرکردنەوەی ڕۆمی ڕۆڵێکی گرنگ لە بواری سۆسیۆلۆژی و ڕاڤەکاراندا بگێڕێت. شێوەی بیرکردنەوەی ڕۆمی زیاتر لایەنی پراکتیکی هەبووە. ڕۆمییەکان وەک چینییەکان ئاکارخوازی گەلێکی گەورەی وەک سیسۆرۆن و سینیکیان هەبووە، بەڵام لە هەمووی گرنگتر ڕۆم ئیمپراتۆریەتێکی ڕاستەقینەی خوڵقێنەری مافە مۆدێرینەکان بوو و وردە وردە بناغە سەرەکییەکانی ئەو مافە مۆدێرنانەی لە ماوەی چەندین سەدە ئەزموون و پراکتیکیدا داڕشت. بەم جۆرە مافی بەرتەسک و سەرەتایی جاران گۆڕان بە مافێکی پراکتیکیتر و قووڵتر و پرەنسیپ گەلێکی زۆری لێ دروست کرا کە دواتر وەک مافی خۆڕسکی ناودێر کرا. ئا لێرەدا دەتوانین دەرک بە گۆڕانی لەسەرخۆی بارودۆخی گشتی مرۆڤ و پەیوەندییە کۆمەڵایەتییەکان بکەین. بیروباوەڕگەلی زاڵ بەسەر ئەم پەیوەندییانە هەروەها وتمان لە پلەی یەکەمدا جۆرە سۆسیۆلۆژییەکی ڕاستەقینەیە و ئەم سۆسیۆلۆژییە بە شێوەی شاراوە یان خود ئاشکرا هەمیشە لە ژێرخانی ڕێکخراوە کۆمەڵایەتییەکاندا کە لە ڕاستیدا هەقیەتی سیستەمی ئایدۆلۆژییەکەیەتی بوونی هەیە. سۆسۆلۆژی دوالیزم، شۆڕشی مەسیحی. ڕێکخراوە کۆمەڵایەتیە دێرینەکان بە هۆی کۆیلایەتیدارێتیانەوە لەگەڵ ڕێکخراوە کۆمەڵایەتیەکانی ئێستادا جیاوازیەکی زۆریان هەیە. کاتێک ئێمە سەبارەت بە ڕێکخراوە کۆمەڵایەتەکانی دیموکراسیترین سیستەمەکانی یۆنان قسە دەکەین، نابێ ئەوەمان لەبیر بچێت کە تەنها ژمارەیەکی یەکجار کەمی خەڵکی لەو ڕێکخراوانەدا بەهرەمەند ئەبوون و کۆیلەکان لە هیچ مافێکی کۆیلایەتی بەهرەمەند نەبوون. جیا لەوەش لە شارستانیەتیە دێرینەکاندا سیستەمێکی کەم تا زۆر وشک و بێ ڕۆح لە ئارادا بووە. هەنووکەش پاشماوەکەی لە ناو دانیشتوانی ئۆقیانووسە و هەر ڕەشپێستەکانی ئەفریقا و هیندستان دەبینرێن. بەڵام دۆترۆنۆم هەندێک مافی دیاری کردبوو لە چاو ئەو سەردەمەی کە تێیدا دەژی. یەکجار مرۆڤدۆستانە بووە، توندوتیژی کردن بەرامبەر ئاژەڵانی قەدەغە کرد و پرەنسیپەکانی یەکسانی خوازی پەرە پێدەدا و فەرمانی دا کە وردە وردە کۆیلەکان ئازاد بکەن. بە پێی ئەو پرەنسیپانە کۆیلەداری تەنها بە شێوەی کاتی رێ پێدرابوو. سانت پۆڵ ناسراو بە حەواری نەجیبزادەش هەندێ ئوسوڵی خواپەرستی لە ناو ڕێوڕەسم و داب و نەریتی کۆنی جولەکەکانەوە وەک ڕێوڕەسمی قوربانی کردن و هەندێ خورافاتی دیکەش هەڵێنجا. پەسەند کردنی مەسیحیەت لە بەر لە ناو بردنی ئەسڵی زنجیرەی پلەوپایەی خواکان کە بە ڕەنگدانەوەی خۆی لە ژیانی کۆمەڵایەتیدا بۆ سیستەمی سەندیکاکان و شتاندنی لەو جۆرەی پاساوی هێنایەوە. بووە هۆی گۆڕانکارییەکی بنەڕەتی لە ناو ڕێکخراوە کۆمەڵایەتییەکانی ئەو سەردەمەدا، هەروەها لەبەر ئەوەی لە پروپاگەندەی بۆ خوایەکی تاقانە واحید ئەکرد، هەموو ئینسانەکانی لای ئەو خوایە بە یەکسانی ئەزانی، هەر بەو هۆیەوە ڕۆحی یەکسانی خوازی سەرەکیترین لایەنی ئەو جیهانبینییە تازەیە بوو. لە لایەکی ترەوە ئەو باوەڕە تازەیەش لە ڕووی لۆژیکییەوە هیچ سازگارییەکی لەگەڵ سیستەمی سەندیکایەکاندا نەبوو و ئەم سیستەمە لەوە بەدوا بناغەی ئایدیۆلۆژییەکانی خۆی لە دەست دا. ماف و ئاکاریش گۆڕانی بەشتانێکی گشتی و ئایدی سەربە سیتیە گروپێکی تایبەت نەبووە و تاکیش بە پێچەوانەی سوننەت گەلی دێرین بەرجەستە و ڕۆحەوە بە سیتیەوە گرێ نەدرابوو. ئەرکە ئاکاری و ئاینیەکانی لە سەرووی مەسەلە سیاسیەکانەوە بوون. ئیدی دەوڵەت ئاکار و یاسای دروست نەکرد، چونکە پرەنسیپە سەرەکیەکان تەنها لە ناو ڕێکخراوە ئاینی و ئیلهامییەکاندا بوونیان هەبووە، ئیدی هێز و سەرکەوتن بە ئامانجی سەرەکی لە قەڵەم ئەدرا و پێویستی بە دیکۆمێنت و بەڵگە هەبووە. وردە وردە توندوتیژی کردنیش هەندێ یاسای لە خۆ گرت و گۆڕا بە موناقەشەگەلی ئارام و لەسەرخۆ و شوالیەیی، مرۆڤ دۆستی و بەخشین و هاوکاری کردن و هەروەها چاوپۆشی کردن لە جنێوی ئەوانەی دیش چوونە ڕیزی ئەرکەکانەوە لێرەدا مێژوو دۆزینەوەی ئاکامەکانی سۆسۆلۆژی مەسیحیەتی خستە ئەستۆی سانت ئاگۆستین. سان ئۆگۆستین لە 354 بۆ 430 زاینی. ئاسەوارەکەی سانت ئۆگۆستین لە یەکێک لە سەردەمە هەرە دراماییەکانی مێژووی مرۆڤدا نووسراوە. لەو کاتەدا ڕۆم لە لایەن ئەلاریکەوە داگیرکراوە. داڕووخان و وێرانبوونی شارێک کە چەندین سەدە بە پایتەختی جیهان لە قەڵەم ئەدرا کاریگەریەکی یەکجار زۆری لە دوای خۆی بەجێ هێشتبوو. لە لایەکی تریشەوە ئەوانەش کە مەسیحیەتیان پەسەند نەکردبوو بە دەربڕینی ناڕەزایی ئەم شڵەژاویەتیان زیاتر کرد و بەردەوام ئەو قسەیان دەکرد کە بەجێهێشتنی خواکانی پێشوو و پەسەندکردنی مەزهەبی تازە بۆتە هۆی هەڵوەشانەوەی ڕۆم. لە وەها سەردەمێکدا سانت ئۆگۆستین بە دواخوازی هاوڕێکانی نووسینی بەرهەمە مەزنەکەی خۆی واتە شاری خوای دەستپێکرد و لە ساڵی 412 تا 426 زاینیدا درێژەی کێشا. شاری خوا تێکەڵاوێکە لە سەرجەم شارستانێتی دێرین و تێڕوانینێکی گشتی لەسەر مێژووی ڕۆم. تەنها لە ڕووی سۆسۆلۆژییەوە زۆربەی ئایدیا و ڕوونکردنەوەکانی ئەم ئاسەوارە بناغەی قەزایی سۆسۆلۆژی مۆدێرن پێک ئەهێنن. هەموو ئەو باوەڕانەی کە دواتر ڕۆڵێکی گرینگیان لە ئەستۆ گرت وەک مافی خۆڕسکی حەقیانەتی پاشایەتی بۆ ماوەی ئازادی خۆڕسکی مرۆڤ سەرچاوەی دەسەڵات و جەبری یاسایی دەوڵەت و هیتر لەم کتێبەدا کەوتوونەتە بەر ڕاڤە و لێکۆڵینەوە. ئەم ئاسەوارە هەروەها مەسەلەی ئاگاداربوون لە حەقیانەتی یاساییشی خستۆتە ڕوو. هەروەها لە لایەنە گشتییەکانی ئۆمانیزمی کە دواتر بوون بە بناغەی سەرەکییەکانی ئەو دیاردەیە، خستۆتە بەر باس و لێکۆڵین و پاشان باوەڕە ئایدیالیستەکانی خۆی سەبارەت بە کۆمەڵ، مەزهەب و پلەوپایەی کامڵبوونی ڕۆحی مرۆڤیشی ڕوونکردۆتەوە. سانت ئۆگۆستین سەبارەت بە جۆری دەوڵەت و باوەڕگەلی بابەتی دەرنەخستووە، تەنها لەو باوەڕەدایە کە هۆی بەدەستەوە گرتنی دەسەڵاتی سیاسی بەرقەرارکردنی دادپەروەرییە. دەتوانێت ئاسەوارەکەی سان ئۆگۆستین بە پردێکی نێوان شێوەی بیرکردنەوەی دێرین و شێوەی بیرکردنەوەی تازە لە قەڵەم بدەین. بە تایبەتی لەو ڕووەوە کە لەخۆگری تێکەڵاوێک لە شارستانێتی و دێرین و شارستانێتی مەسیحی لە هەمان کاتیشدا ڕوونکردنەوەی چۆنێتی گۆڕانی ئەو یەکەم دێرین دێرین و دووەم مەسیحێتی گرنگێتی زۆری هەیە. شاری خوا لە ڕاستیدا دوایین بەرهەمی گەورە نووسەرێکی ڕۆمییە. لە ئاکامدا دەتوانین بڵێین کە بیرۆکەکانی سان ئۆگۆستین کاریگەرییەکی زۆری لەسەر پێکهاتەی دەوڵەتە مۆدیرینەکاندا هەبووە. زۆر کەس ئەوە دەزانێت کە شاری خوا کتێبی دڵخوازی شارلمانی بووە و لە ژێر کاریگەرێتی تێزەکانی ئەو کتێبەدا سیاسەتێکی گرتبووە پێش کە کاریگەرییەکی یەکجار زۆری لەسەر ئایندەی ئەوروپادا هەبووە. پێشینانی سۆسۆلۆژی قیاسی. لەناو ئاسەوارەکانی جوغرافی زانا و گەریدەکاندا بە تایبەتی لە هێرۆدۆت بەدواوە لە سەدەی پێنجی پێش زاینیدا بۆ یەکەم جار هەڵسەنگاندنێک لە نێوان شارستانیەتی یۆنانی و گەلانی ڕۆژهەڵات و ئەفریقادا بەرچاو دەکەوێت. ئاسارە مێژووییەکان بە سەرهەڵدانی گەلانی سەرکەوتووش هەر لەو سەردەمەدا هاتنە ئاراوە و هەموو زانیارییەکانی ئەمڕۆی ئێمە سەبارەت بە گلی دێرین و ژێمەن لە تەفسیرەکانی سزار و ئاسەوارەکانی تاسیتەوە نزیکەی 35 تاکو 120 ی زاینی پێمان گەیشتووە. ئەم سوننەتە لە چاغەکانی ناوەڕاستدا سەرەتا لەلایەن جوغرافی زانای عەرەبەوە وەک ئەندریسی نزیکەی 1999 تا نزیکەی 1164 ی زاینی و ئیبنی بەتوتە 1304 تا 1378 ی زاینی و هەروەها نووسینەکانی گەریدە گەلێکی وەک مارکۆ پۆلۆ 1234 تا 1323 ی زاینی پارێزرا و درێژەی پێدرا. مارکۆ پۆلۆ بۆ یەکەم جار ڕۆژهەڵاتی دووری لە کتێبەکەیدا وەسف کرد، بەڵام لەو سەردەمەدا قسەکانیان بە ئەفسانە دادەنا. پاشان چیرۆکگەلی ئیسپانیۆلی سەبارەت بە داگیرکردنی دنیای تازە و هەروەها ئەدەبیاتێکی بەرفراوان دەربارەی سیاحەت و دۆزینەوەی ئیکتیشافات هاتە ئاراوە کە لە سەردەمی لە سەدەی هەڤدەیەمی زایینی بەولاوە پەرەی سەند. سۆسۆلۆژی فاتالیستی چاغەکانی ناوەڕاست، ئەو شتەی کە دەتوانێت سۆسۆلۆژی چاغەکانی ناوەڕاست ناودێری ناودێری کەین زیاتر لایەنێکی شاراوەی هەیە و بەداخەوە ئێمە بەداخەوە ئێمە ئەمڕۆ کتێبگەلێکی سیستیماتیکیم لەو سەردەمە بەدەستەوە نییە کە ڕێکخراوگەلی کۆمەڵگاکانی چاخەکانی ناوەڕاستی خستبێتە بەر لێکدانەوە و لێکۆڵینەوە، بەڵام بە خوێندنەوەی بەرهەمە تیۆلۆژییە گەورەکانی ئەو سەدانە دەتوانین پەی بەوە بەرین کە ڕەشبینی مەزهەبی جیهانی کاتی و هەندێ مەسەلە لەو جۆرە تەواو بەسەر شارستانیەتی ئەو سەردەمەدا زاڵ بووە. ئیبنی خەلدون، 1332 تا 1406 زاینی، بۆ درێژەپێدانی بیرۆکە سۆسیۆلۆژییەکان کە دوای سانت ئۆگەستین بە تەواوەتی لێک پچڕابوو، ئەبوایە نزیکەی 1000 ساڵ چاوەڕوان بین. ئیبنی خەلدون لە ڕووی فکرییەوە بە کەسایەتییەکی بەرجەستەی ڕۆژهەڵات لە قەڵەم ئەدرێت. لە فەلسەفەدا خوێندکاری واتە تەڵەبەی ئیبنی ڕوشدی لە فەلسەفە فەیلەسوفە گەورە ماتیالیستەکانی عەرەب بووە. ئیبنی خەلدون ئەو ڕووداوانەی بە چاوی خۆی دیوە کە بوونەتە هۆی لەناوچوونی دوایین دەوڵەتگەلی ئیسلامی لە ئیسپانیادا و هەروەها دروستبوونی ئاژاوە لە باکووری ئەفریقا و لە ڕۆژهەڵاتیشدا هێرشی تاتارەکانی تەیمووری لەنگ هەر لەبەر هەر بەو هۆیەوە دیاردەکانی پەیوەندیدار بە هەڵوەشانەوەی دامودەزگا سیاسییەکانەوە زیاتر لە هەر شتێکی دیکە زەینی ئەوی بەخۆیەوە سەرقاڵ کرد. ئاسەوارە گرنگ و سەرەکییەکەی کە تێیدا خۆی بە پێشەنگی سۆسۆلۆژی مۆدێرن لە قەڵەم ئەدا پێشەکییەکی تێروتەسەلە کە لەسەر کتێبە مێژووییەکەی خۆی العبر الدیوان المبتدع والخبر فی ایام العرب والعجم والبربر نووسیویەتی. ئەو لە ڕووی سۆسۆلۆژییەوە ئەم جۆرە پێناسەی مێژوویی دەکات، ئامانجی ڕاستەقینەی مێژوو ئەوەیە کە بارودۆخی کۆمەڵایەتی مرۆڤ واتە شارستانێتیمان پێ بناسێت و هەروەها هەموو دیاردەکانی پەیوەندیدار بە شارستانێتیمان فێر بکات وەک ژیانی بیابانی، هاوسەنگکردنی واتە تەعدیل دابونەریت ڕۆحیەی خێڵ و خوێن و خۆی فەرز کردنی هەندێ لە گەلان بەسەر ئەوانی تردا کە ئەبنە هۆی سەرهەڵدانی ئیمپراتۆریەکان و زنجیرە پاشا و جیاوازی پلەوپایەی کار و پیشەگەلێک و کە خەڵکی پێیانەوە سەرقاڵن وەک قسەی بە قازانج کارگەلێک کە ژیان دابین ئەکات. زانستەکان، هونەر و سەرەنجام هەموو ئەو گۆڕانکاریانەن. کە ڕەنگە کە ڕەنگە چییەتیی شتومەکەکان بخەنە ناو ئاکاری کۆمەڵایەتییەوە. سەرەرای ئەوە ئیبنی خەلدوون بەهۆی داماوییەکی ڕەشبینانە کە بەسەر ڕۆحی و هزریدا زاڵ بووە، بە بیرمەندێکی قرون وسطائی ئەدرێتە قەڵەم. بەڵام لەگەڵ ئەوەشدا گۆڕانکارییەکانی وڵاتە ئیسلامییەکانیش کە لەو سەردەمەدا پێچەوانەی گۆڕانکارییەکانی ئەوروپا و ڕۆژهەڵات بووە بوون بە باشترین شێوە وێنە ئەکات. لەو سەردەمەدا لە لایەکەوە ڕێنسانس دەستی پێ کرد و لە لایەکی ترەوە شارستانیەتە مەزنەکەی عەرەب بە هۆی هێرشی گەلێکی بەردەوام و دوابەدوای یەکەوە لە حاڵەتی لەناوچووندا بوون. ئیبنی خەلدون سەرنجێکی ئەوتۆی بە مەسەلەی بوونی دەسەڵاتێکی یاسایی و هێزێکی هەڵقوڵاوی ڕێکخراوە ئەقڵانیەکان لە کۆمەڵگادا نەئەدا. خاسیەتی دووەم دیوی یەکەم لە پەرتووکی دامەزرێنەر و سەرهەڵدانی کۆمەڵناسی لە لاپەڕە 25 ەوە. ئیبنی خەلدون بە ڕەتکردنەوەی هەر جۆرە بیرۆکەیەکی نۆرماتیڤ یان پراکتیکی سەرچاوە و ماوەی خایاندنی دەسەڵاتدارێتی سیاسییەکان و هەروەها دروستکردنی دەوڵەت و نابوودکردنیان دەخاتە بەر باس و لێکۆڵینەوە. ئەو لە ڕاستیدا ئەم مەسەلانە بە دیاردەیەکی سەردەمی، سکیڵکیو لە قەڵەم دەدات کە لە دەرەوەی ئیرادەی ئینسانن و مەبەستی لەوە دیاریکردنی هۆکارەکانی ئەم تەرتیبە ڕێک و پێکەیە. کەواتە ئەو تیۆریەی کە دەرەنجامی باوەڕەکانیەتی لە چەند ڕوەوە لەگەڵ ئەو سەردەمانەدا سکیڵی کە ئەفلاتون باسی لێوە کردووە، وێکچوونێکی زۆری هەیە. هەروەها بە بڕوای ئیبنی خەلدون هۆی زنجیرەی پاشا و چینی دەسەڵاتداری بورژوا دەگەرێتەوە بۆ جیاوازی پیسکۆلۆژی وەچەکان و بە وتەی ئیبنی خەلدون ژیانی کۆمەڵایەتی دیاردەیەکی سروشتیە و بارودۆخی کۆمەڵایەتی زیاتر لە ژینگە و ئاو و هەواوە سەرچاوە دەگرێت و ئەم بارودۆخە لە دیاردە سیاسیەکان کە بە لق واتە فەرع و پاشکۆ دەژمێردرێن و سەقامگیرتووتر و پایەدارترە. ئینسان تەنها بوونەوەرێکی زیندووە کە پێویستی بە دەسەڵاتدارێتی حەکمیەت هەیە و بە بێ حیکمیەت کۆمەڵگا تووشی بێ نەزمی و ئاژاوە و ناشاریزم و دەبێت، چونکە هەمیشە غەریزە خراپەکانی زیاتر بەسەر مرۆڤدا زاڵن. بەڵام خودی حەکمیەت بەسەر دەسەڵاتدا زاڵە و دەکەوێتە دەست کەسانێک کە بە ئازایەتی فکری و تێگەیشتن و بەهرەی زاتی خۆیانەوە بەدەستی ئەهێنن. ئەم سیفەتانە کە لە ڕاستیدا توانای بەدەستهێنانی دەسەڵات ئەهێنێتە ئاراوە بەهۆی ژیانی خێڵەکیەوە سەر هەڵ دەدەن. سەرکەوتنە خێرا و مەزنەکانی هەندێ هۆزی گەورە و بچووکی وەک ژیرمەنەکان و هۆئەکان و عەرەبەکان و مەغۆلەکان و تاتارەکان و نۆرمانەکان نمونەیەکی ئەو مەسەلەیەن. ماوەیەک دوای ئیبنی خەلدون ئەم پرەنسیپە ئیدی بایەخی خۆی لە دەست دابوو، تەنانەت پاش هاتنەگەڕی چەکە کوشندەکان مەسەلەکە بە تەواوەتی گۆڕا. بەڵام لە ڕووی پیسکۆلۆژیەوە زاڵبوون هەر زنجیرەیەک چ جەماوەری بێت یاخود گروپێک بە گشتی سێ وەچە بە واتایەکی دیکە سێ سەدە ئەخایەنێت، چونکە وەگەڕخستنی دەسەڵات ئەو پیاوە ئازا و تێکۆشەرانەی کە پێشتر دەسەڵاتیان بەدەستەوە بووە دەخاتە لاوە دەسەڵات دەسپێرێتە دەست وەچەیەکی تەممەڵ و گەندەڵ و بێ لیاقەت. ئەم وەچانە لە ئاکامدا وا تەسەور دەکەن کە بەهۆی کۆشش و تایبەتمەندی تەقەلاکانیانەوە نییە کە دەسەڵاتیان پێگەیشتووە، بەڵکو تەنها بەهۆی جۆری زاوزێیان ڕەگەزەکەیانەوەیە و کە دەسەڵاتیان بەدەستەوە گرتووە. تەنها لە بارودۆخێکی لەو جۆرەدایە کە دەتوانێت ئەوانیش لەسەر کورسی دەسەڵات لابەرێت. ئیبنی خەلدون مەسەلە ئابوورییەکانیشی بە هۆکارێکی گرینگی ئەم گۆڕانکارییانە لە قەڵەم داوە و لەم بارەوە پشت بە ئەزموونە بە نموونە مێژووییەکان ئەبەستێت و وەک نموونە باسیان لێ ئەکات. بە وتەی ئیبنی خەلدون ژمارەی جەماوەریش لە دوایین ڕۆژەکانی هەر ئیمپراتۆریەتێکدا. بە شێوەیەکی نایاسایی ڕوو لە زیادبوون دەکات، هەر بەو هۆیەوە کێشەگەلی زۆری ئابووریش دەخەنەوە. ئیبنی خەلدون بە شێوەیەکی سەرسوڕهێنەر و ئازایانە کەڵکی لە میتۆدەکانی خۆی وەرگرتووە و ڕووداو ڕووداوە سەرسامکەرەکان و هەروەها گۆڕانکارییەکانی مێژوویی ئیسلامی بەپێی بڕوا کۆمەڵایەتی و تەنانەت ئابوورییەکانی خۆی لێک دەداتەوە. سەرەنجام ئاسەوارەکانی ئیبنی خەلدون سۆسۆلۆژییەکی سەرنجڕاکێشی تەسەوفی یان تێدایە کە لەخۆگری سۆسۆلۆژییەکی ڕاستەقینەیە سەبارەت بە ئەفریقای باکوور و زۆربەی لایەنەکانیشی هەنووکەش لەگەڵ سیستەمی کۆمەڵایەتیی ئەم سەرزەمینەدا دێتەوە. بەشی دووەم سەردەمی نوێ، ڕێنسانس. دیاردەی ڕێنسانس بریتییە لەوەی کە ڕۆشنبیران، فەیلەسوفان، نووسەران، هونەرمەندان و هزرمەندانی ئەو سەردەمە بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندییان کرد بە بیرمەندانی کۆنی یۆنانی و ڕۆمەوە. لێرەدا هەندێ ڕووداو هاتنە ئاراوە کە لە سەردەمی دێرین بەم لاوە نموونەیان نەبووە و ئاکامگەلێکی زۆریان لێکەوتۆتەوە. شایانی باسە کە لە چاغەکانی ناوەڕاستدا چینی باڵا و خەڵکی ئاسایی لە بنەڕەتدا جۆری بیرکردنەوەیان وەکو یەک وابووە، بەڵام پاش ڕێنسانس مەسەلە فکریەکان لە بازنەی خەڵکی ئاسایی چوونە دەرەوە و زۆری نەخایاند کە ئەم جیابوونەوەیە لە بوارەکانی زانستە ستاتیک و ئەدەبیات ئەدەبیاتدا دەستی پێکرد، بەڵام ئەم مەسەلەیە لە بواری فەلسەفەدا ماوەیەکی زیاتری خایاند، چونکە لەم بوارەدا سەرەڕۆیی و دەمارگیرژی ئینسانە مەزهەبییەکان لەمپەر بوون و لەبەردەم دوورکەوتنەوە لە سوننەتەکانی چاغەکانی ناوەڕاستدا شیاوی باسە هەر بەو شێوە کە ڕۆڵاندی تووڕە و دۆن کیشۆت کۆتایی هاتنی ئەدەبیاتی چاغەکانی ناوەڕاست و سەرجەم بابەت و پاڵەوانە تایبەتیەکانیان ڕاگەیاند. بواری سازدان و بەتایبەتی بڵاوکردنەوەی فەلسەفەیەکی تازە هاتە ئاراوە، کە هۆی ئەوەش ڕەخنەگرتنە گاڵتەجاڕیەکانی هەندێ شاکاکی وەک ئارتین، بوکاچیۆ و تا ڕادەیەک مەگیاولی و لە ئیتاڵیا و ڕابەر مۆنتی لە فەڕەنسادا بووە. لە لایەکی دیکەوە لە چاخەکانی ناوەڕاستدا بواری ئابووری بە زۆرترین کات گۆڕانی بەسەردا هات. شارە گەورەکان دروست بوون و ئەو شارانە شوێنێکی باش و گونجاو بوون بۆ بیرکردنەوە لەسەر بابەتە کۆمەڵایەتیەکان کە لە تەنیشت ئەو شارانەوە هەروەها شانبەشانی فیۆدالیزم کۆمەڵگاگەلێکی جۆراوجۆری مۆدیرن هاتنە ئاراوە و گەشەیان سەند. کۆمارەکانی ئیتاڵیا وەک بارودۆخێکی پێشووی ئەسیناییەکانی بەرامبەر ئۆپاتریدەکان بە ڕێژەیەکی زۆر لە دژی فیۆدالیزم ساختکاری ستەگەلە بازرگانی و ڕۆشنبیری سەردەمانی دێرینیان پێکهێنا. هەندێ داهێنانی واتە ئیختیراع تەکنیکی و ئابووری، گواستنەوەی کاڵا و شتومەک و هەروەها هاتوچۆکردنی تاکەکانی ئاسانتر کرد. بەهۆی پارەی کاغەزەوە بە هەموو جۆرەکانیەوە ئەو توانایە هاتە ئاراوە کە بەبێ بێ مەترسی و قەڵاچۆکردنی ملهوڕان و ستەمگەری دەسەڵاتدارە فیۆداڵەکان پارە بگوازرێتەوە بۆ هەموو شوێنێک. سەرەڕا لە ئیتاڵیا و پاشان لە هۆڵەندا و دامەزرێنەری تەکنیکی بەهۆی بانکداری و دواییش سەرهەڵدانی دامودەزگا گرنگەکانی پیشەسازییەکان جۆرە پەیوەندیگەلی ئاڵۆز و هەندێ کێشەی کۆمەڵایەتی هێنایە ئاراوە کە ئیدی لە چوارچێوەی ساکاری کۆمەڵگای چاغەکانی ناوەڕاستدا جێی نەدەبۆوە. ئەو دژایەتییانە تەساد کە بە هۆی ڕیفۆرمەکانەوە سەریان هەڵدا، هزرمەندانی ناچار کرد کە بە مەبەستی دۆزینەوەی هۆکارەکانی پەیوەندیدار بەو مەسەلەیەوە هەموو سوننەتە مەزهەبی و فەلسەفییەکان بە قووڵی بخەنە بەر باس و لێکۆڵینەوە. ئەو کێشمەکێشمانەی کە لەسەر بەشە جۆربەجۆرەکانی مەزهەب لە نێوان خەڵک و دەسەڵاتداراندا یاخود ئەریستۆکراتەکان و دەسەڵاتداران سەری هەڵدابوو، لێکۆڵینەوە و ڕاڤەکردنی بابەتە سیاسییەکانی هێنایە گۆڕ و هەندێ پرسیاریش سەبارەت بە مەسەلەکانی پەیوەندیدار بە چیەتی دەسەڵاتی سیاسی و پاشایەتی بۆ ماوەی و چوارچێوەکان، هەروەها زنجیرە پلە و پایە کۆمەڵایەتییەکان و گۆڕانکارییەکانی خرایە ڕوو. بەڵام ڕێنیسانس تەنها پشتی بە باوەڕەکانی یۆنانییەکانەوە نەبەست. سۆسۆلۆژی یۆنانییەکان حاڵەتێکی مەنگ و ڕاوەستاوی هەبوو، لە هەمان کاتیشدا تیژی بوو لە ڕەشبینی و ڕەشبینی و تەنها هیوایەتی بەدەستهێنانی سەردەمێکی زێڕینی یۆتۆپیایی بووە. مەسیحییە سەرەتاییەکان یەکجار گەشبین بوون، چونکە پێیان وابوو کە مرۆڤ لە ڕووی ئاکارییەوە قابیلی گۆڕانە، بەڵام لە لایەکی ترەوە باوەڕمەندی بە یەکەمین تاوان و ترسی دایم لە تاوان و ڕیسوابوون کە چینە دەسەڵاتدارەکانیش بۆ قازانجی ئامانجەکانی خۆیان پەرەیان پێدەدا، کۆمەڵگای چاخەکانی ناوەڕاستی تووشی خەم و خەفەت و نیگەرانی کردبوو. بەڵام لە ڕێنسانس بەم لاوە بابەتە گرنگ و سەرنجڕاکێشەکانی مەسەلە کۆمەڵایەتیەکان بە گەشبینیەکی بێ وێنە لە چاخەکانی ناوەڕاستدا و تەنانەت لە سەردەمی دێرینیشدا شانبەشانی یەکدی نەخرانە بەر ڕاڤە و لێکۆڵینەوە. ئەم گەشبینییە زیاتر لە باوەڕمەندی بە پێشکەوتندا خۆی دەنواند و بەتایبەتی لە سەدەکانی 17 بەدواوە خەڵک خۆی لە پێشینان بە زیاتر و عاقڵتر دەزانێ. دیکارت و هەروەها ویکۆ و لاک و مۆنتیسکیو و واڵتەر و کۆندریسە بە باشترین شێوە ئەم باوەڕبەخۆبوونەیان بەیان کردووە. تەنانەت ئەو کەسانەش کە سوور بوون لەسەر ئەوەی کە لە پێشیناندا لەسەرترن، تەنها لایەنی ئاکاریی ئەو مەسەلەیان لەبەر چاو بووە. ڕۆسۆ و شاگردەکانی بەو جۆرە بوون، بەڵام لە هەمان کاتیشدا کە پشتگیریان لە گەڕانەوە بۆ میهرەبانی و دلۆڤانیی جاران دەکرد، دژایەتیکردنی دۆگمای دۆگمای ڕووخانی سەرەتاییشیان بە شتێکی پێویست لە قەڵەم دەدا. سەرهەڵدانی ئەو خواستانەی کە دواتر بوونە هۆی پێکهاتنی سۆسیۆلۆژییەکی عەینی تا سەدەی هەژدەیەم درێژەی کێشا. بەڵام لە سەدەی شازدەهەمەوە لەم بوارەدا دوو ڕەوتی سەرەکی لە ئارادا بوو، یەکەمیان ڕەوتێکی عەقڵی بوو کە کەسانی وەک مەکیاولی و ئیکۆنۆمیستە و سەرەتایەکانی وەک بودن و مونچێر شتین و بوترۆ پشتیوانیان لێ دەکرد و ئەوی دیکەیان ڕەوتێکی خەیاڵی یۆتۆدی بووە. ڕەوتەکەی دوایی کە بە پێی سوننەتی ئەفلاتون سیتە ئایدیلەکانی بە هەموو خەیاڵ و وەهمەکانیەوە ڕووبەڕووی واقیعیەت دەکرد و وەک یۆتۆپیا لە نووسینی تۆماس موروس و هەروەها شاری هەتاو نووسینی کامپلاند. مەکیاولی لە ساڵی 1464 تا 1527 ی زاینی و هۆبز لە ساڵی 1588 تا 1679 ی زاینی، ئەو توندوتیژیانەی کە بەسەر ژیانی سیاسی چاغەکانی ناوەڕاستدا زاڵبوون بەهۆی چوار هۆکارەوە کەمتر کەمڕەنگتر دەکران. یەکەم، هەڵسوکەوتی شوالیگەری، کە هەڵقوڵاوی باوەڕە مەزهەبییەکانە و لە جیهانی مەسیحیەت و هەروەها لە جیهانی ئیسلامیشدا و ڕێکخراوەکانی سیستەمی ئەریستۆکراتیدا بوون. دووهەم، تەکنیکی سەربازی ئەو سەردەمە، بەتایبەت کە پێکهاتەیەکی قەڵا ئاسایی بوو هەبووە، شێوەیەکی بەکەڵکتر بوو بۆ بەرگریکردن. سێهەم، سەقامگیرکردنی ئەو بارودۆخ و ئاسایشەی کە دەرئەنجامی مافی سیاسی و فیۆداڵی و مانای تایبەتی پاشایەتی بۆماوەیی بوون. چوارەم، باوەڕە مەزهەبییەکان، بەڵام سستبوونی باوەڕە مەزهەبییەکان و شۆڕشگەلی دوایین ساڵەکانی چاخەکانی ناوەڕاست واتە لە ڕۆژهەڵاتدا داگیرکارییەکانی مەغۆلەکان و تاتارەکان و تورکەکان هەروەها ڕووخاندنی بینزانس لە خۆرئاواش هەڵوەشاندنەوەی وردە وردەی سیستەمی فیوداڵی و وێرانبوونی زۆربەی سیتە کۆمارییەکانی ئەو سەردەمە بووە هۆی سەرهەڵدانی هەندێ ڕاڤە و لێکۆڵینەوەی تازە. ڕاڤەکردنی مێژوویی دێرین کە هێدی هێدی بەشە جۆراوجۆرەکانی ئەدۆزرایەوە و یارمەتی ئەو لێکۆڵینەوانەی دەدا. تێڕوانینەکانی هۆبز و مەکیاولی ئەوە دەردەخات کە باوەڕ بە هەندێ پرەنسیبی ئاکاری و قەزایی کە بناغەی سیستەمێکی دیاریکراوی سیاسی پێک ئەهێنن، لە زەینی تاکەکاندا ڕاوەستانێک. ئەهێنێتە ئاراوە و پاشان بەهۆی بوونی پرەنسیپێکی پەسەندکراوی دیکەوە سەرنجێکی زۆر بە تووند و تیژی کردن دەدرێت. بە بیروڕای ماکیاولی و هۆبز ژیانی کۆمەڵگاکان بە پێی شێوەی کەڵک وەرگرتن لە دەسەڵات بنیات نراوە. پیسکۆلۆژی کۆمەڵایەتی ئەوانە لەم ڕستە بەناوبانگەی هۆمۆ هۆمی لۆپس، هەروەها لەم قسەیەی مکیاولیدا کۆ دەبێتەوە کە خەڵک زیاتر حەزیان لە خراپەکردنە وەک لە چاکەکردن. بەڵام مەکیاولی تەنها پشتی پشتی بەم پرەنسیپە نەبەستووە، بەڵکو هەوڵ دەدات لە ئەزموونە مێژوویەکان ئەزموونە مێژوویەکان زانستێکی یان باشتر بڵێین هونەرێکی سیاسی بێنێتە ئاراوە کە لێکۆڵینەوەیەکی ورد ورد بکات لەسەر ئەو دەوڵەت و دەسەڵاتە دژبەیەکانەی کە هەڵوێستیان لە دژی یەکدی وەرگرتووە لە ناوەوەی دەوڵەتێکدا لە یەکتری دەدەن. ئاسەوارە گرنگەکەی ئەو واتە لێکۆڵینەوە لەسەر دە کتێبە سەرەتایەکانی تیت لیت مێژووی ڕۆم بە پێی ئەو جۆرە میتۆدانە بەیان دەکات. ماکیاولی لەم ئاسەوارەدا ڕێکخراوی سیاسیی کۆماریی ڕۆم لەو ڕووەوە کە ڕێکخراوی ناوبراو تایبەتمەندییەکی هەر ڕژێمی پاشایەتی ئەرستۆکراتی و دیموکراسی لە خۆیدا کۆ کردبوو، بە بە شتێکی یەکجاری باڵا لە قەڵەم دەدا. کۆنسۆلەکانی ڕۆم بە چاوپۆشی کردن لە لەو شتانەی کە پاشایەتی بۆ ماوەی لێیانی قەدەغە کردبوو، سەناش پارێزگاری دەکرد لە بەرژەوەندی ئەرستۆکراتەکان و هەروەها دانیشتنەکانی خەڵکی ڕەمەکی لە بەرامبەر زێدەڕەوییەکانی چینی دەسەڵاتداردا. گرنگایەتی ئەم مێژوونووسە فلۆرانسییە لەوەدایە کە بوونێکی سەربەخۆی بە فەلسەفەی مێژوو و سۆسیۆلۆژی بەخشی. لە سەردەمی مەکلاولی بەودواوە کەسانێک کە لەم بوارەدا لێکۆڵینەوەیان کردووە سەبارەت بە هێزەکان و هاوسەنگییە کۆمەڵایەتییەکان ئیلهامیان لە باوەڕەکانی ئەو وەرگرتووە. ئۆمانیستەکانی ڕێنسانس، پاشان مۆنتیش پاشماوەی دۆگماتیزمی چاخەکانی ناوەڕاستیان بە تووندی خستە بەر ڕەخنە و بەڵام دروستکردنی چوارچێوەیەک بە مەبەستی پێکهاتەیەکی لەباری فکری بۆ بۆ ئەوەی کە جێگای ئەو دۆگماتیزمە بگرێتەوە لە ئەستۆی دیکارتدا بووە. دیکارت لە ساڵی 1596 تا 1560 زاینیدا ڕەوشی کارتیزیم شۆڕشێکی ڕاستەقینەی لە فەڕەنسادا هێنایە ئاراوە. ڕەوشی کارتیزیم بە ڕاسیۆنالیزمەوە کە کاریگەری لەسەر بیرۆکەکان دانابوو، دواتر کەوتە ڕیزی ئەو زانستە کۆمەڵایەتی و تێزە سیاسانەی کە تەنانەت خۆشی حەزی نەدەکرد قسە و باسیان لەسەر بکات. لە هەندێ ڕستەدا کە بە پارێزەوە دەیانڵێ، خۆی دەربڕینی بڕواکانی خۆی لەو بوارەدا بەیان ئەکات و دەڵێ، لەبەر ئەوەیە کە من هەرگیز ناتوانم دان بەم ڕۆحیە پڕ لە دڵەڕاوکێ و نیگەرانەندا بنێم، چونکە لە ڕووی چۆنێتیدا چۆنێتی لە دایک بوونیانەوە و هەروەها لە ڕووی سامانەوە بە هیچ شێوەیەک بە کەڵکی بەڕێوەبردنی کاروباری گشتی نایەن و لە هەمان کاتیشدا هەموو کات بە خەیاڵی خۆیان ڕیفۆرم گەلێکی تازە لەم بوارەدا ئەنجام دەدەن و ئەگەر بمزانیایە هەر ئەم نووسینە شتێکی وا تێدایە کە ناچارم بکات گومان لە جۆرە شێتییەکی وا بکەم کە بەڕاستی لە بڵاوکردنەوەیدا تووشی ڕەنج و ئازار دەبووم، مەبەستی من هەرگیز لە ڕیفۆرمی بیرۆکەکانی خۆم و دامەزراندنیان لەسەر ئەو بنەمایانەی کە تایبەتن بە خۆم هەرگیز تێی نەپەڕاندووە. لەگەڵ ئەوەشدا هەندێ بیروڕا لە بەرهەمەکانی دیکاردا لە ڕووی سۆسۆلۆژییەوە هەندێ لایەنی تایبەتی و تەنانەت بە کەڵکیش پێک دەهێنن. بۆ نموونە بەر لە هەموو شتێک لەم ئەم باوەڕە کە هەموو پێشکەوتنێکی کۆمەڵایەتی بە ناچار پەیڕەوی لە پێشکەوتنی زانستی پزیشکی دەکات، چونکە تەنانەت ڕۆحییە و ئاکاریش هێندە پەیوەندییان بە چۆنێتیی میزاج و هەروەها چۆنێتی ئەندامانی لەشەوە هەیە کە ئەگەر دۆزینەوەی ئامرازێک بۆ عەقڵکردن و حەرامکردنی خەڵکی زیاتر لە ڕادەی ئاسایی لە توانادا بێت، بە بیروڕای من دەبێ. لەناو زانستی پزیشکیدا بەدوای توانایەکی لەو جۆرەدا بگەڕێین. ماوەیەک دواتر کۆتلە، کە پێی دەچێت تەنانەت هەرگیز دیکارتی بە بیردا نەهاتبێت، بە دەستنیشانکردنی ئەوە کە گەشەسەندن و کامڵبوونی زانست و هونەر و پیشەسازی ئەوە دەخوازێت کە تەمەنی نیسیبی وەچەکان بە ڕادەی پێویست درێژ بێت، ئەو تیۆرەی سەرەوە ڕوون دەکاتەوە. لە ئاکامدا بە بڕوای دیکارت هەموو ئاکارێک ئەبێ بە شتێکی کاتی لە قەڵەم بدرێت چونکە بە دڵنیایەوە سەرهەڵدانی ئاکاری هەتاهەتایی و حەتمی پەیوەستە بە کامڵبوونی یەکجاری زانستەوە. ئاکارێکی تەواو زانستی دەبێت لە سەرووی هەموو زانستەکانەوە دابنرێت و مەبەستی من واڵاترین و کامڵترین ئاکارێکە کە بەڵگەیەک بێت بۆ ئاگابوون ئاگابوونی تەواو سەبارەت بە زانست و هەروەها دواهەمین پلەی شارەزایی و لێهاتوویی. ئیسپێنۆزا لە ساڵی 1632 تا ساڵی 1677 ی زاینی. ئیسپینۆزا لە ئاسەوارەکانی خۆیدا بە تایبەت لە کتێبەکەیدا بە ناوی نامیلکەی تیۆلۆژیکۆ پۆلیتیک پۆلیتیکدا هەندێ لە مەسەلەکانی فەلسەفەی کۆمەڵایەتی دەخاتە بەر باس و لێکۆڵینەوە. بە بڕوای ئەو خەڵکی لە ڕاستیدا لە ژێر کاریگەری نەفس و ویستەکانی دڵیان دڵیاندان و ئەو کەسانەی کە کەمتر لە پێویست بە مافەکانیان دەگەن هەمیشە نەفسیان لە دژایەتیکردنیاندا لەگەڵیاندا. ئیسپینۆزا مەسەلەکەی کلاسیکی فەلسەفەی چاغەکانی ناوەڕاست، Individuation، بە شێوەیەکی تازە دەخاتە ڕوو. چۆن دەکرێت کەسێک لە کاتێکدا کە بەشدارە لە کۆمەڵگایەدا واقیعیەتی بوونی خۆی بپارێزێت؟ ئەو هاوکاریکردن بە شتێکی پێویست بۆ ئەو مەسەلەیە لە قەڵەم دەدات. مرۆڤ ئەوە دەزانێت کە تەنها بەهۆی چالاکییەکانەوە ناتوانێت دەسەڵات و ئازادی ڕۆحی تەواو بەدەست بهێنێت. ئاگای ڕاستەقینەی زانستی زانستی و ژیانی مادی تەنها لە ڕێگەی یەکگرتنی هەموو هێزە هێزەکانی جەستە و ڕۆحەوە دابین دەکرێت. لە لایەکەوە تاک هەرچی ئازادی بەهرەی دەستکردی زیاتر بەدەست بێنێت، ئەوەندەش ناکۆکیەکانی نێوان خەڵکی کەم دەبێتەوەو مرۆڤیش زیاتر هەوڵ ئەدات بە دوای ئەو شتانەدا بگەڕێ کە بە قازانجی خەڵکین بە گشتی. ئیسپۆنۆزا لەگەڵ ئاکارگەلی لە جۆری چاغەکانی ناوەڕاست کە تاکەکان هان دەدات لە سەختی و سەخڵەتی دا بژین و تیژن لە بەدبەختی و چارەڕەشی و ناکۆکە ناکۆکە و لەو باوەڕەدایە کە چێژوەرگرتن و خۆشگوزەرانی خۆی لە خۆیدا باشە و خەم و پەژارەش خۆی لە خۆیدا خراپە. هەر بەو هۆیەوە ڕق، ڕق، ترس، بێ متمانەیی، پەشیمانی، تۆبەکردن و شەرمەزاریش و خراپ خراپن. تێگەیشتنی ڕاستەقینە تێڕامان لەسەر ژیان نەک لەسەر مەرگ. ئیسپنۆزا لە ژێر کاریگەریەتی بیرۆکەکانی هۆبزدا هۆبزدا بووە، بەڵام لەگەڵ ئەو بیروڕایەی کە دەبێ خەڵک بترسێن کۆک نەبووە، چونکە بە بڕوای ئەو تەبیعەتی هەموو خەڵکی وەکو یەک وایە، هەر بەم هۆیەوە ئەو بیروڕایانەی کە بە کە بە پارێزەوە بە مەبەستی دابینکردنی ئاسایش دەدرێن، ئەوەندەی بۆ تاکەکانی وڵاتێک پێویستن هێندەش بۆ چینی دەسەڵاتدار پێویستن. بە وتەی ئیسپینۆزا، کۆمەڵگا لە یەکگرتنی تاکەکانەوە پێکهاتووە، ئەم تاکانە لە ڕاستیدا خواستە سەرەتاییەکانی خۆیان ئەپارێزن، کەواتە کۆمەڵگا جەستەیەکە کە ملکەچی یاسا بنەڕەتییەکانی ئەندامانی خۆیەتی و سەرجەمی ئەو یاساگەلە کە بە هیچ شێوەیەک کۆمەڵگا نەیگۆڕیون، لەسەر ئەوانەش دامەزراوە بە مافی فەتری ناودێر دەکرێن. لە لایەکی ترەوە کۆمەڵگا بریتیە لە سیستەمی هێزەکان و دەسەڵات و واقیعیتکەشی تەنها پەیوەستە بەو دەسەڵات و واقیعیتەی کە تاکەکان پێی ئەبەخشن. کۆمەڵگایەکە هێمنایەتیەکەی لەسەر لەسەر کز و لاوازبوونی ئەندامەکانی ڕاوەستابێت، کۆمەڵگایەکە ئەندامەکانی وەک مەڕ بەملاوبەولادا هەڵئەسوڕێنرێن و وەک کۆیلە ڕەفتاریان لەگەڵدا دەکرێت، ئیدی کۆمەڵگادا ئیدی کۆمەڵگادا نییە، بەڵکو تاریکستانێکی پڕ لە بێدەنگییە. کەواتە بە بیروڕای ئیسپنۆزا سەربەخۆیی تاکەکەسی و یەکگرتنی ئۆرگانێکی دەوڵەت پەیوەندیی ڕاستەوخۆیان لەگەڵ یەکدی یەکدیدا هەیە. تاکی کۆمەڵایەتی دەتوانێت بە هۆی. تەبایی هزری و فکری لەگەڵ تاکە کۆمەڵایەتیەکانی دیکەدا هاوکاری بکات بە مەبەستی دروستکردنی تاکێکی تازە و کامڵتر و بەم جۆرە ئەم مەسەلەیە ڕەنگە بگاتە ئەوپەڕی خۆی. هەر لەو سەردەمەدا هەندێ تێزی دۆکتەرین و تیۆری قەزائی هاتنە ئاراوە کە مافی پەتری، مافی نێودەوڵەتییان خستە بەر لێکۆڵینەوە هەموو توانایان تەرخان کردبوو بۆ دامەزراندنی تێزێکی ڕاستەقینەی فەلسەفی و هەروەها پیاچوونەوەی حوکمی قەزایی و سیاسییەکانی سەردەمی خۆیان. تێزە گەشە بینەکانی لاک لە 1632 تا 1704 ی زاینی و یانگ بەهۆی تیۆری هاوکاری فکریەکانیەوە بارودۆخی پیسکۆلۆژی کامڵبوونی مرۆڤیان پیشان دا و بەم جۆرە بەهۆی سەرجەمی تێزەکانەوە بواری ئەو شتانەیان ڕەخساند کە دواتر بە فەلسەفەی ڕووناکی ناوبانگی دەرکرد. نووسەری دیکەی بەریتانی ماندوێل لە کتێبێکیدا بە ناوی فەلسەفەی هەنگەمێشەکان دەنگ و هەرایەکی زۆری لێکەوتەوە. هەوڵی ئەوەیدا بیسەلمێنێت کە هەمان ئەو کەموکوڕیانەی کە ئاکارخوازەکان سوکایەتیان پێدەکرد وەک فرەخۆری، لەخۆبایی بوون، خۆشگوزەرانی و هیتر لە ڕاستیدا بوونە هۆی کامڵبوونی شارستانیەت و هونەر و تەکنیک و ئەم خواستانە کە زۆربەی کات قابیلی لۆمەکردنن لە ڕاستیدا بایەخدارترین توخمی دینامیکین و ئەگەر لە ئارادا نەبن مرۆڤ لە حاڵەتێکی وەک ئاژەڵاندا ژیان بەسەر دەبات. بە بیروڕای ماندوێل ژیان لە ڕەنج و سەختیدا بەسەربردن واتە ڕیازەت کێشان. تەنها ڕێگەچارەی ئەو ئینسانانە تەمەڵانەیە کە دژی شارستانیەت و ئینسان دۆستی دەجوڵێنەوە. بە بیروڕای فیزیۆکراتەکان ئەوە هەندێ یاسای سروشتین کە ژیان ژیان بەلایەنی کەمەوە ژیانی مادی کۆمەڵگاکان ڕێکدەخەن. بە بڕوای قوتابخانەی فیزیۆکراتیک کە کۆسنی پزیشکی خاتوو دوپلیمپادۆر دایمەزراندووە، ئەم یاسایە سروشتی و پێویستانە وەک کردەوەگەلی فیزۆلۆژیکی و ئۆرگانیزمی مرۆڤ شتانێکی پایەدار و سەقامگیر کردووە. تەنها ناسینی ئەم یاساگەلە واڵایە کە دەتوانێت هێمنایەتی و سەرکەوتنی هەتایی ئیمپراتۆریەتێک مسۆگەر بکات. جیا لەوە ئەم یاساگەلە بە شێوەیەکی فیتری بەدی دێن و گوشار خستنە سەریان دەبێتە هۆی وەرگۆڕانیان. لە سەردەمی نەزم و ڕێکوپێکی و ڕوو لە زیادبوونی ئاڵوگۆڕە بازرگانیەکاندا ڕێکخراوگەلی ڕێکوپێکی سەندیکایی و هەروەها نرخدانان لەسەر هەموو کاڵا و خزمەتگوزارییەکان و بە کورتی لە سەردەمێک لە سەردەمێکدا کە ئابووری بە هەموو لایەنەکانیەوە بە دروستی بە دروستی ڕێک خراوە و بەڕێوە ئەبردرا. فیزۆکراتەکان لە دژی هەموو جۆرە نەزم و ڕێکوپێکییەک ڕاوەستان و ڕایانگەیاند دەبێ بە هۆی ئازادیی ئابوورییەوە فراوانی دابین بکەین. ڕەنگە بتوانین بڵێین کە فیزۆکراتەکان ڕاستەقینەترین نوێنەرانی شێوەی بیرکردنەوەی سەدەی هەژدەیەمن. بە بڕوای ئەوان نەزمی سروشتی لە خواستی خواوە سەرچاوە دەگرێت و تەنانەت بە هۆی ناساندن و جێگیرکردنی نەزمی سروشتەوە دەتوانین خەڵک وشیار بکەینەوە و هەروەها لەوەش دڵنیا بکرێن کە سۆز و بەزەیی و ڕەحمەتی سروشت بە نیسبەت ئەوانەوە ڕۆژ بە ڕۆژ ڕوو لە زیاد کردنە. هەروەها بە بڕوای فیزۆکراتەکان گەشەسەندنی ئابووری و شارستانیەت مەسەلەیەکی سروشتی فیتری و تەقدیرییە و بە شێوەیەکی خۆڕسکی ڕوو دەدات، هەڵبەتە بە مەرجێک کە بەری پێ نەگیردرێت. ئادەم ئیسمیت ساڵی 1723 تا 1790 زاینی، لە سەدەی هەژدەیەمدا فەلسەفە و ئابووری بە تەواوەتی پەیوەندییان بە یەکەوە هەبووە، ئابووریزانە لیبراڵەکانیش وەک فیزۆکراتەکان بیریان دەکردەوە، بەڵام هەندێ بیروڕای فەلسەفییان خستە پاڵ تیۆری فیزۆکراتەکان و بەم جۆرە سەرجەمی بەرهەمەکانیان لە. ڕاستیدا سیستەمێکی کۆمەڵایەتییە کۆمەڵایەتییە کە بە بڵاوتر و هەروەها تواناکانیشی زیاترە. ئادەم ئیسمیت کە دامەزرێنی ڕاستەقینەی قوتابخانەی لیبراڵە بە هەموو لایەنەکانیەوە سەرەتا ڕێک سەرەتا وەک ڕەوانناس و مۆڕالیست دەستی بە کارکردن کرد. ئەو یەکێک لە خوێندکارە سەرەکییەکانی جێرمی بێنتام بووە و لایەنگری لە بەکەڵک بوونی مۆڕاڵ دەکرد و ئیسمیت سۆسۆلۆژیی تەقدیریشی خستە سەر ئابووریی تەقدیریی فیزۆکراتەکان و لەو باوەڕەدا بوو کە سروشت کارێکی وا دەکات کە سەرەڕۆییەکانی مرۆڤ بە قازانجی کۆمەڵگا بکرێتەوە. دەتوانین بڵێین کە تیۆری سۆسۆلۆژیی ئادەم ئیسمیت لەگەڵ ئەتۆمینیزمی فیسکۆلۆژی سەدەی هەژدەمدا تەبایە. بە بیروڕای کۆندرسە لە ساڵی 1743 تا 1794 زاینیدا پێشکەوتن بریتییە لە کامڵبوونی ئاگاییە زانستییەکان و هەروەها بەکارهێنانی کە دەبێتە هۆی باشتربوونی بارودۆخی مرۆڤ. ئەو گەنجینە دۆزراوانەی کە سروشت پێشکەشی زانستی کردووە هەرگیز تەواو نابێت و هەر بۆیە کامڵبوونی ئینسانیش هیچ سنوور و چوارچێوەیەکی تایبەتی نییە. کاسێتی دووەم دیوی دووەم لە پەرتووکی دامەزرێنەر و سەرهەڵدانی کۆمەڵناسی لە لاپەڕە 41ەوە. کۆندرسە پشت بە وەسفکردنی باشتربوونێکی نادیارەوە نابەستێت، بەڵکو لە کتێبەکەیدا بە ناوی نموونەدارێک لە پێشکەوتنەکانی ڕۆحیی مرۆڤ کە بە شێوەیەکی تراژیدیانە نووسراوە، کۆندرسە زیندانی کرابوو و چاوەڕێی بەڕێوەبردنی حوکمی لەسێدارەدان و تیغی گیۆتین بوو. ئەو قۆناغانەی کە تا ئەمڕۆ مرۆڤی تێیپەڕاندوون لێکداوەتەوە و هێڵە سەرەکییەکانی ئایندەشی خستۆتەڕوو. کۆندرسە بە شێوەیەکی ناڕاستەوخۆ بووە هۆی سەرهەڵدانی بیروڕاکانی مالتیوس و لە ئاکامدا لە ڕێگەی مالتیوسیشەوە کاریگەریی لەسەر تیۆرەکانی داروین دانا. کانت. ساڵی 1724 تا 1804 زیانی ئادەم ئیسمیت لەو بڕوایەدا بوو سەرجەم چالاکییەکانم بە قازانجی مرۆڤ تەواو دەبێت. کانتیش بە دەست پێکردن لە بڕوا و میتافیزیکییەکانەوە بە دەرئەنجامێکی لە هەمان چەشن دەگات و ئەو دەست نیشان دەکات کە ئەو شتەی کە لە کاتدا بە شتێکی تەمومژاوی و ناڕێک و پێک دەنوێنێت لە جۆری مرۆڤدا وەک کامڵبوونێکی بەهرەگەلی سەرەکی دەرئەکەوێت. بەم جۆرە بە بڕوای کانت تیۆری ئازادی ئیرادە و ئیختیاری فکری و چالاکییەکانی مرۆڤ هاوسەنگییەکی کۆمەڵایەتی لێ دەکەوێتەوە بە بێ ئەوەی کە هیچ زیانێک لە پرەنسیپی ئازادی ئیرادە بکەوێتەوە. تیۆرە میتافیزیکییەکانی کانتیش بە شێوەیەکی ناڕاستەوخۆ لە بواری مەسەلە کۆمەڵایەتییەکاندا هەندێ بیروڕایان لێ کەوتۆتەوە. کانت بە پێشان دانی. پیشاندانی ئەوە کە ڕۆحی مرۆڤ ناتوانێت کرۆکی شتومەکەکان بناسێت، بناغە فەلسەفی ڕێکخراوگەلێکی کۆمەڵایەتی دائەمەزرێنێت کە لەسەر بنەمای نادەمارگیری و ڕەچاوکردنی نیسبە دامەزراوە. ئەو لە پرەنسیپە بەناوبانگەکانی ئاکاری کردەکی خۆیدا ئەوە پیشان دەدات کە بەهۆی ئەو هۆکارانەی سەرەوە ئاکارێکی ئیستدلالی ناتوانێت جگە لە خودی مرۆڤ هیچ ئامانجێکی هەبێت و پرەنسیبێکی لەو جۆرە لەو جۆرە ئەو ڕێکخراوگەلە کۆمەڵایەتیانە کە تێیدا مرۆڤ دەبێتە قوربانی شتە خەیاڵی و وەهمییەکان ڕەت دەکاتەوە. کانت ئاکاری زۆرە و ململانە و داسەپێندراو بە مەسەلەیەک لە قەڵەم ئەدات و لە وەک کە وەک ئاسمانی پڕ لە ئەستێرە وایە. بە کورتی ئاکاری شتێکی پێویستە و دەبێ هەبێت. ئەفسانەی چاکەکردنی سەرەتایی، ژان ژاک ڕۆسۆ، ساڵی 1712 تا 1778 ی زاینی، دۆگمای هەڵوەشاندنەوەی سەرەتایی بناغەی تێزە سیاسی و کۆمەڵایەتیەکانی چاخەکانی ناوەڕاست پێک ئەهێنێت و مرۆڤ کە بە ناچار بوونەوەرێکی. خراپکار و شەڕاشۆ وێنا دەکرا، ئەبوایە بە تەواوەتی مەحدود بکرێت و لە بەرامبەر وەسوەسە جۆراوجۆرەکانیشیدا بپارێزرێت. ئەڵبەتە لەو پرەنسیپانەی کە مۆنتیسکیۆ بە باشترین شێوە لێکی داونەتەوە هەندێ زێدەڕەوی کراوە، بەڵام ئیدی قورسایی دەزگای فشار و چاغی ناوەڕاست و ڕەشبینی بە هیچ شێوەیەک لەگەڵ شێوەی بیرکردنەوە و تەکنیکی تازەدا نەگونجا. ئیمتیاز گەلی ئەرستۆکراتی سیستەمی کۆرپراتیو و پاشماوەی ئابووری چاغی ناوەڕاستی بە هۆی کۆنتڕۆڵە ڕوخێنەرەکانیەوە وەک ڕەشبینی بەرامبەر هەموو ئازادییەکان، زێدەڕەویگەلی مەزهەبی و قەدەغەکردنە جۆربەجۆرەکان، سزادانی وەحشیانە و دڕندانە و ئەشکەنجەگەلی بێمانا، تەنگیان بە خەڵکی هەڵچنیبوو، لە هەموو لایەکەوە دەنگی ناڕەزایی بەرز بووبۆوە. بەڵام ئەم جۆرە ڕەخنەگرتنانە کە گرنگترینیان ئەوەی واڵتەرە، زیاتر لایەنی نیگەتیڤانەیان هەبووە و داڕشتنی تێزێکی ڕێکخەر، دژایەتیکردنی ڕەشبینیی چاغی ناوەڕاست کە بتوانرێت ڕێکخراوێکی تازەی کۆمەڵایەتی لەسەر دابمەزرێت و لە ڕێگەیەوە بە شێوەیەکی لۆژیکی لە دیکتاتۆرییەوە بەرەو ئازادی بڕۆین، کەوتبووەوە ئەستۆی ژان ژاک ڕۆسۆ. بناغەی تێزەکەی ڕۆسۆ زیاتر پیسکۆلۆژیکییە. باوەڕمەندیی ئەو بە چاکەکردنی سەرەتایی لە هەندێ ڕووەوە بڕواکەی سۆقرات واتە واتە کەس بە ئەنقەست خراپەکار نییە ئەهێنێتەوە یاخود مۆراڵی سۆئامێزی بنتام تا ڕادەیەک کاریگەری لەسەر ئەو بیروڕایە هەبووە. دەرەنجامی ئەم بزافە بەربڵاوە فکریە کە فیزۆکراتەکان و پاشان لیبراڵەکان لەگەڵ ئادەم ئسمیت و ماندوێل و ماندوێلدا لە گۆشە نیگایەکی پیسکۆلۆژی ئابووریدا کۆئەکردەوە. ئەم پرەنسیپە بووە ئەم پرەنسیپە بووە کە دەبێ متمانە بە مرۆڤ بکەین و لە هەموو مەسەلەیەکدا ڕاستگۆیی و نیەتی چاکە لەبەر چاو بگیرێت. هەر بەم هۆیەوە ڕۆسۆ لە کتێبی ئەمیل دا هەوڵ دەدا میتۆدێکی تازە تازەی ڕاهێنان کە لەسەر بنەمای ڕێزگرتن لە ئیختیاری فکری ڕاوەستابێ دابمەزرێنێ. دووەمین هۆکاری گرنگایەتی ڕۆسۆ لە ڕووی سۆسۆلۆژیکەوە ئەوەیە کە تیۆرییەکی تازە بە مەبەستی بنیاتنانی دەسەڵاتێکی سیاسی یاسایی پێشنیار دەکات و ئەڵێ، حاکمییەت بە تەواوەتی تایبەتە بە خەڵکەکەوە و نە دەتوانرێ بسپێردرێتە کەسی تر و نە دەتوانرێت چاوپۆشی لێ بکرێت. ڕۆسۆ لە پەیمانی کۆمەڵایەتیدا هەموو ئەو مافانەی کە بۆ تاکەکان دەستنیشان دەکرێت بە شتێکی وەها لە قەڵەم داوە کەس بۆی نییە دەستی تێوەربدات. هەروەها هیچ هێز و دەسەڵاتێک ناتوانێت لە سەرووی تاک و خودی موختیارییە غەریزەکەیدا لەنگەر بگرێت. ڕۆسۆ بە شێوەیەکی تریش بیر لە چاکەکردنی سەرەتایی دەکاتەوە، بە بڕوای ئەو مرۆڤ لە بنەڕەتدا واتە لە کاتێکدا کە لە بارودۆخی سەرەتایی خۆیدا ژیانی بەسەر ئەبرد، کە ڕۆسۆ و هاوچەرخەکانی ڕەنگە لە ژێر کاریگەرێتی ناڕاستەوخۆی تەکامولدا بە ژیانی بەهەشتیان دەشوبهاند. باش بووە و پاشان شارستانیەت ئاکاری پاک و دڵە خاوێنەکەی ناپاک کردووە و لەناوی بردووە. هەڵبەتە دەرەئەنجامە نێگەتیڤەکانی ئەم تیۆریە لە کاتێکدا کە موتەعەسبەکان بیریان لەوە دەکردەوە کە زەبرەی چەک و شمشێر مرۆڤ بەرەو پاکییەکەی جاران بگێڕنەوە شتێکی ئاشکرا و چاوەڕوانکراوە. هەمووانیش دەزانن کە ڕۆبسپێر و سانت ژوست لە قوتابییە هەرە چالاکەکانی ڕۆسۆ بوون. ژ ب ویکۆ لە ساڵی 1668 تا ساڵی 1744 ویکۆ خەڵکی ناپڵ بە هۆی کتێبەکەیەوە بە ناوی پرەنسیپەکانی زانستێکی تازە کە لە ساڵی 1725 دا بڵاوبۆتەوە بە یەکێک لە دامەزرێنانی فەلسەفەی مێژوویی دەژمێرێت و بە بڕوای ویکۆ گۆڕانکاری کۆمەڵایەتی بریتیە لە گەڕانەوەی سەردەمە وێکچووەکان. نوشابە و بە قسەی خۆی کە بە ئیپراڵی دەشوبهێنێت، بە بڕوای ئەو هەموو گەلان ناچار بە شێوەیەکی یەکسانی و دوابەدوای یەک قۆناغگەلێکی وێکچوو تێپەڕێنن. ویکۆ مەبەستی دژایەتیکردنی ڕاسیۆنالیزمی دیکارت بوو، ئەو پرەنسیپە مادییانەی کە هەڵقوڵاوی لێکۆڵینەوە ڕەخنەگرانەی مێژوویی بە تایبەت هەڵقوڵاوی گۆڕانکاریی شانبەشانی زمان و ڕێکخراوە کۆمەڵایەتییەکان و خۆی لە فیلۆلۆژی ناودێری دەکات و لە جێی ڕاڤەکارییە سادە و ساکارەکاندا دادەنێن و لە ئاکامدا لەو باوەڕەدایە کە دەبێ مێژوونووس بە شێوەیەکی دیاریکراو هاندەری خودئاگا، محرک ذی شعور، لە پراکتیک و واقیعیەت جیا بکاتەوە. فەلسەفەی ویکۆ لە هەمان کاتدا بە هۆی ئاڵۆزکاوییەوە سکولاستیکیەکانەوە بە ئاسانی قابیلی دەرککردن نەبووە، بەڵام تازە و پڕبایەخ بووە. ئامانجی پیسکۆلۆژی ویکۆ بە گشتی بە گەشبینییەکی هاوشێوەکی فیزۆکراتەکان هەوڵی پەرەپێدانی دەدات، سەلماندنی ئەوە ئەو مەسەلەیە بوو کە تەقدیری شەهوەت و لایەنە ناهەنجارەکانی مرۆڤیان بە قازانجی شارستانیەتت هێناوەتە ئاراوە. هەروەها دامەزرێنەری هەندێ لە پرەنسیپەکانی سۆسۆلۆژی و ئینتۆلۆژی مۆدێرن ئەگەرێتەوە بۆ سەرچاوە نیمە ئەفسانەیەکانی ڕێکخراوە کۆمەڵایەتیەکانی گەلان. ئەو وەک مۆنتیسکیو سەرنجی نەئەدایە ئەو کارەسات و ڕووداوانەی کە قابیلی فەرامۆشکردن نین، بەڵکو تەنها گرنگی بە ڕووداو و سەلمێندراوە گشتییەکانی مێژووی ئەدا و واتە ئەو ڕووداوانەی کە پەیوەندییان بە ڕێکخراوگەلی کۆمەڵایەتی و جۆری بیرکردنەوەی گەلەکانەوە هەبووە. ویکۆ لە بەرهەمی نووسەرانی ڕابردووی کەڵکی زۆری وەرگرتووە، بەڵام بیروڕاگەلی ناخودئاگایی ئەو نووسەرانەی کە لە ناو گۆڕانکارییە زمانییەکاندا شاردرابوونەوە بە بایەختر لە بیروڕاگەلی خودئاگا ئاشکرایی لە قەڵەم دەدا. بەم جۆرە بە هۆی تێکەڵکردنی پیسکۆلۆژی و لێکۆڵینەوەی ڕەخنەییانەی مێژوو، میتۆدێکی تازەی هێنایە ئاراوە. هەروەها ئەتوانین بیروڕاکانی ویکۆ بە پێشەکییەک بۆ باوەڕەکانی ئاگۆست کۆنت و یا سێ قۆناغ، مراحل الثلاثە، لە قەڵەم بدەین. بە ڕای ویکۆ هەر کۆمەڵێک دوابەدوای یەک بە سێ قۆناغدا تێدەپەڕێت. یەکەم قۆناغی ئیلهامی واتە شیعر و تیۆلۆژیک و ئەفسانەسازی. دووەم قۆناغی دڵاوەریی ئازایەتی یا قۆناغی زاڵبوونی سیستەمی ئەرستۆکراتیک و لە ڕاستیدا ئەمە سەردەمی ئاشیلەکان و ڕمولوسەکانە. هەندێ کەس خۆیان لە ڕیزی دلێران و مناڵانی خودا دادەنێن و هەندێ سێهەم قۆناغی گەشەسەندنی ئاگایی مرۆڤ، کە یەکسانیخوازی بیرکردنەوە ئیستدلال و ئەرک بەجێهێنان لە تایبەتمەندییەکانێتی. لە ڕووەکانی دیکەوە ویکۆ لە مێژوونووسانی سەدەی نۆزدەهەم ئەچێت. میشیلە بانگەشەی ئەوە دەکات کە ویکۆ تەنها فێرکاری بووە و ئەوەش دەگەرێتەوە بۆ ئەوەی کە ویکۆ ڕۆڵێکی گرنگ و بنەڕەتی بۆ ڕای گشتی قایل بووە. بە بیروڕای ئەو، سوننەتەکان، مافەکان و هەروەها شکڵ و شێوەی زاراوەکان لە ژێر کاریگەری بیروڕای گشتیدایە. خەڵک ئەو مانایە بە یاسا دەبەخشێت کە پێیان خۆشە و پەسەندی خۆیانە. دەسەڵاتدارانیش بە بیانووی بیانەوێ و نەیانەوێ ناچارن یاسا بە پێی ئەو مانایە ڕەچاو بکەن کە خەڵک پێی قایلن. کەواتە ویکۆ دەکەوێتە ڕیزی ئەو کەسانەوە کە لە سەدەکانی هەژاند و 18 و 19دا وەک مۆنتیسکیو، ڕۆسۆ و ئیسپێنسێر هەوڵیان دا گرنگایەتی هزری ئاکاری کۆمەڵایەتی بسەلمێنن. باوەڕی ویکۆ بە ڕۆڵی داهێنەکانی خەڵک لەناو مێژوونووساندا کاریگەرییەکی یەکجار زۆری لەسەر میشێلە دانابوو، پێویست بە باس و بە باسکردن ناکات کە تازە بوونی بەرهەمەکەی میشێلە واتە مێژووی فەرەنسا لەوەدا بوو کە زیاتر گرنگی بە ڕاڤەکردنی ڕێکخراوە کۆمەڵایەتییەکان و هەروەها بیروڕای داهێنانی گشتی دەدات. هەروەک لە پاشان وەزیران و کەسانی دەوروبەر و پاشا و هەروەها شەڕە جۆراوجۆرەکان. تەنانەت دەتوانین ویکۆ بە یەکێک لە پێشەنگەکانی تیۆری چینە کۆمەڵایەتیەکان لە قەڵەم بدەین. ئەو ئەم تیۆریەی لە هەموو بوارەکاندا بە دروست و گرنگ زانیوە و لەو باوەڕەدایە کە ڕەوشی سیاسی ڕەوشی سیاسی زۆربەی تاکەکان دەرئەنجامی ئەو بارودۆخە کۆمەڵایەتییە کە تێیدا دەژین. ویکۆ دەرکی بە کێشمەکێشمە دەروونییەکانی گەلان کردبوو، بەڵام پێی وابوو ئەم ناکۆکیانە هەرگیز کۆتاییان نایەت و نایەت، چونکە هەڵقوڵاوی پێکهاتەی کۆمەڵایەتین نەک خودی خەڵکی. کەواتە لە کاتی لەناوچوونی هەندێک کێشمەکێشم و ناکۆکی، ناکۆکیگەلی تازە سەرهەڵدەدەن. لەم ڕووەوە ویکۆ پشتگیری لە دوو بیروڕا دەکرد، یەکێک حەتمی بوونی گۆڕانکاری، گۆڕانکاری ئەوی تریان لیبرالیزم، کە لە بواری ڕێکخراوە کۆمەڵایەتییەکاندا لە ڕووی ئابوورییەوە لە تیۆری فیزیۆکراتەکان دەچێت. بە بڕوای ئەو لەو ڕووەوە کە کۆمەڵگا دەرەنجامی شارەزایی و لێهاتووییەکی غەریزی و نهێنییە، هەر بەو هۆیەوە عەقڵانەترین و جوانترین ڕەوش بریتییە لەوەی کە بە مەبەستی بەدیهاتن و پێشکەوتنی ئۆتۆماتیک و نازۆرەملانێی ئەم لێهاتوویە غەریزەییە دەبێ لێی بگەڕێین باشترین بارودۆخی پێویست بێتە ئاراوە. مۆنتسکیو، ساڵی 1689 تا 1755، دەتوانین بڵێین کە مۆنتیسکیو بۆ یەکەم جار لە بۆ یەکەم جار بە شێوەیەکی ڕاستەقینە و یەکجاری چەمکی یاسای تێکەڵی زانستی کۆمەڵایەتی کرد. هەموو کەس پێناسکردنە بەناوبانگەکەی ڕۆحی یاساکان ئەزانێت کە دەڵێت، یاساکان نیسبەت گەلێکی پێویستن و کە لە سروشتی شتومەکەکانەوە ئەشیا سەرچاوە دەگرێت. مۆنتیسکیو پشتبەستن بەو پێناسەیەی هەوڵ دەدات پەیوەندی گەلی نەگۆڕ لە نێوان ڕێکخراوە سیاسی و قەزاییەکانی گەلان و بارودۆخی ژیان و بەتایبەتی ئەو ئاو و هەوا و ژینگەیان دابمەزرێنن کە بە بڕوای ئەو مەسەلەکانی پەیوەندیدار بە ئاو و هەوا و کارێگەری لەسەر دادەنێت و هەر بەو هۆیەشەوە کە مەزهەبی مەزهەبی وڵاتانی گەرمەسێر لە بەرامبەر جوانکارییەکانی تیزئینات و مەزهەبی وڵاتی سەردیستەکانیش لە بەرامبەر خواوەند مەکەسکەرەکان و مەسکەراتدا ناڕەزایی دەرنابڕن. بە بڕوای مۆنتیسکیۆ ڕێکخراوی کۆمەڵایەتییەکان پشتیان بە پەیوەندییە نەگۆڕەکانی نێوان سروشتی مرۆڤ و ژینگە بەستووە و لێرەشەوەیە کە ئەو شتەی خۆی بە ڕۆحی هەمەکی ناودێری دەکات واتە جۆری بیرکردنەوە و بیروباوەڕ دێتە ئاراوە. مۆنتیسکیۆ لە کاتی ڕێکخستنی تیۆری دەوڵەتدا بە پشتبەستن بە بیرۆکەکانی ئەفلاتون لەم بوارەدا میتۆدە سەرەکییەکانی بە دەرەنجامی ئایدیالییە گرنگەکانی کۆمەڵگا لە قەڵەم ئەدا. ئەو بەم جۆرە ئیستیدلالە دەکات کە بناغە و پارێزەری هەموو شێوە حکومەتێک هەندێک باوەڕن کە بە گرنگترین ئایدیای بنەڕەتی و ڕێکخەری ئەو حکومەتە پێکدەهێنن. بە وتەی ئەو، پاشایەتی لەسەر بنەمای شانازیخوازی ئەریستۆکراسی ڕاوەستا و لە هەمان کاتیشدا بە خەیاڵی بەرامبەر بەرامبەر و وەک ئیستۆپی ناوخۆیی دەسەڵاتەکەشی دێتە ئەژمار. ڕێکخراوەکانی جمهوریەت کە لەسەر بنەمای پرەنسیپە ئاکارییەکان و دیکتاتۆریەتیشی لەسەر بنەمای ترس ڕاوەستا و کاتێک کە هەستی کاریگەر و بنەڕەتی لاواز بێت، ئەو ڕژێمەش کە لایەنگرێتی بەرەو لاوازی دەچێت و گەندەڵ ئەبێت و بە ناچار دەبێ. جێی خۆی بدات بە ڕژێمێکی تر، واتە ئەریستۆکراسی. ئەگەر هەستی شانازی خوازی تێدا نەبێت ئەگۆڕێت بە چینێکی نە ئاناریشیست، هەلپەرست و ئاژاوەچی، کاتێک کە پرەنسیپگەلی ئاکاری لاواز بن، دەبێتە هۆی شێواندن و بە دیکتاتۆربوونی جمهوریەتەکان و کاتێکیش کە ترس لە ملهوڕان کەم بێتەوە بناغەی دیکتاتۆریەتەکەیان هەڵئەوەشێتەوە. لەم ڕووەوە مۆنتیسکیو وەک چارەسەرێک پڕەنسیپە بەناوبانگەکەی جیاکردنەوەی هێزەکان پێشنیار دەکات کە بەپێی ئەو مەسەلەیە هێزەکانی ڕاپەڕاندن، داد، یاسادانان، اجراءات القضاء المقنینیە، دەبێ کە دەبێ لە کارەکانیاندا سەربەخۆن و دەستتێوەردانی کاروباری یەکتری نەکەن. لە لایەکی ترەوە دەتوانین لە ڕووی پیسکۆلۆژیەوە هەمان بیرۆکە تەعادولییەکانی مەکیاولی و لە هەندێ لایەنی ترەوە و هەمان پیسکۆلۆژیە ڕەشبینەکەی ئەو بەدی بکەین. بە ڕای مونتسکیو تاکەکانیش وەک وەک خەڵکانی وەک کۆمەڵانی خەڵک هەمیشە ئەو توانایەیان هەیە کە بە شێوەیەکی خراپ کەڵک لە دەسەڵاتی خۆیان وەربگرن. کەواتە پێویستە دابەش بکرێن و بە هۆی ڕێکخراوگەلی تایبەتی کۆمەڵایەتی و هەروەها داسەپاندنی هاوسەنگی لە نێوان هێزەکان و بەرژەوەندییە جۆربەجۆرەکانیاندا ڕێ لە چالاکییەکانیان بگرێت و لە ئاکامدا مۆنتسکیۆ لە ئاسەوارەکەیدا بە ناوی چەند تێبینییەک سەبارەت بە مەزنایەتی و هەڵوەشاندنەوەی ڕۆمییەکان دەڵێ، گۆڕانی شێوە بیرکردنەوە و ڕووخان و توانەوەی سیاسییەکان کاریگەریی تەواوی لەسەر ڕووداوەکانی مێژوویی هەیە. بە وتەی ئەو، شارستانیەتییەکان کاتێک لەناو دەچن کە لە پرەنسیپەکاندا زێدەڕەوی بکەن. بەشی سێیەم، سەردەمی هاوچەرخ، ڕەشبینەکان. فیزۆکراتەکان و ئابووریزانە لیبراڵەکان کە هەندێکیان تێزەکانیان کامڵ کردبوون، لە کۆتایی سەدەی هەژدەیەمدا و سەرکەوتنێکی یەکجار مەزنیان بەدەست هێنا. سیستەمە سەندیکایەکان و نرخدانان لەسەر کاڵا و خزمەتگوزارییەکان و هەروەها میقراری ئابووری بە لایەنی کەمەوە لە وڵاتانی ڕۆژئاوایەکاندا لەناو چووە یا ڕەت کراوەتەوە. لەم سەردەمەدا سەروەت و سامان و مەسەلەی بەرهەمهێنان پێشکەوتن و گەشەکردنێکی تا ڕادەیەک زۆر بە خۆیە دیوە کە لە مێژووی مرۆڤدا وێنەی نەبووە. بەڵام ئەم دینامیزمە ئەفسانە ئاسایە شێوەیەکی تریشی هەبووە. هەژاری چینی کرێکار لە هەموو شوێنێکا گەیشتبووە ئەوپەڕی خۆی و کاریش دۆخێکی تاقانە پڕوکێنەری لەخۆ گرتبوو. لیبرالیزمی ئابووری جۆرە کێبڕکێ ڕەقابەتێکی ئەوسارپچڕاو و کوشندەی لێ کەوتبووەوە. شیاوی باسە کە ئەو کێبڕکێیە بە تایبەتی لە کاتی هەناردنی کاڵا بۆ بازاڕە بیانییەکان زیاتر دەبوو. پاشماوەی شێوەی بیرکردنەوەی بازرگانە کە لیبرازیم نەیتوانیبوو خۆی لێ ڕزگار بکات، ڕەنگە بگەڕێتەوە بۆ ڕووداوی یەکەم شۆڕشی پیشەسازی کە لە بەریتانیادا وەک وڵاتێک لە چاو بەرهەمهێنانی گشت و کاڵی فەلاحەتیی خۆیدا جەماوەرێکی زیاتری هەبووە، بۆ تێرکردنی ئەو جەماوەرەی خۆی پێویستی بە هەناردە و هاوردە و کاڵا و خزمەت خواردەمەنی هەبووە. مالتیوس و ریکاردۆ دەرکیان بە هەندێ لە دەرەنجامە کوشندەکانی دینامیسکی ئابووری لیبراڵ کردبوو. ئەم دوو کەسە بۆ یەکەم جار کاریگەرییان لەسەر گەشبینی ئێکۆنۆمیستە دەمارگیرییەکاندا دانا. ئەو مەسەلە گرنگەی کە ئەوان باسیان دەکرد ڕژدی سروشت بوو، یاسای ڕاندمانی هەمیشەیی دابەزی لە بواری کشتوکاڵدا کە ئەوان جەختیان لەسەر دەکرد، بانگەشەی ئەوە دەکرد کە کارو کۆشش هێندە زۆرە کە ئەگەرچی بە ڕادەیەکی یەکجار زۆریش پێوەی خەریک بیت. هیچ فایدەیەکی نابێت. یاسای داهێنانی مالتیوس ڕیکاردۆ ئەوە دەردەخات کە بەرژەوەندییەکانی هەرچی زیاتر بن هێندەش نەگونجاوتر و نامەشروعتر دەبن و لە ئاکامدا یاسای جەماوەری مالتیوس لەگەڵ یاسای داهاتدا ئەیویست ئەوە بسەلمێنێت کە سروشت بەهۆی ئامڕازە توندوتیژ و ئامێزەکانیەوە بەرگری دەکات و لە مەسەلەی زاوزێکردن کە ئەوەش دژایەتی و دەمەقڕێیەکی زۆری لێ کەوتبۆوە. ماوەیەک دواتر داروینیش توندوتیژییەکانی هەڵقوڵاوی هەڵبژاردنی ڕەگەزنامە، شەجرەئە و ڕەسەنایەتی و مانەوەی بوونەوەری باڵاتری خستۆتە بەرباس و لێکۆڵینەوە. بە کورتی گەشبینی خەیاڵاوی تێزەکانی سەدەی هەژدەیەم و لە ناوی ئەم بیرۆکە تاریکانەوە هەروەها لە ناو کۆشک و کۆشش و بڕە گەورەکانی جەنگە ناپلیۆنەکاندا لە ناو چووە. هەروەها پیاچوونەوەی ئەم بارودۆخە زۆر پێویستە. کۆنەپەرستی دژە نۆمانیستی. کێشەی کاتۆلیک سیمایەکی گشتی و جیهانی هەبووە، پاشان ئاکار و تایبەتمەندییەکانی ڕێنیسانسیشی خرایە سەر، بەڵام شانبەشانی ئەوە لە سەردەمی لۆتێردا کۆنەپەرستییەکی چاغی ناوەڕاستی ناسیۆنالیزمی سەری هەڵدا. بەم جۆرە فەلسەفەی ئیستیدلالی و جیهانی و گەشبینانەی سەدەی هەژدەیەمیش خۆی بۆ خۆی هەندێک کاردانەوەی لێکەوتەوە و ئەوەش سەرنجڕاکێشە کە زۆربەی ئەو کاردانەوانە لە ئەڵماندا بەرچاو ئەکەون. فەیلەسوفانی سەدەی هەژدەیەم و بەڕاشکاوی و لیبرالییەکی زیاتر لە فەیلەسوفانی ڕێنسانس ئەوەیان ڕادەگەیاند کە پرەنسیپ و لۆژیکێکی هەمەکی کلکی لە جیهاندا هەیە کە لەلای هەموو ئینسانەکان بە گشتی بایەخێکی یەکسانی هەیە و بەڵام هێردێر لە ساڵی 1744 تا 1803 زانی جەختی لەسەر ئەوە دەکردەوە کە هەموو گەلێک خەسڵەتگەلی تایبەتی بە خۆیانیان هەیە و کاتەکانیشیان بە ناچار جۆرە بیرکردنەوە و تاکەکانیشیان بە ناچار جۆرە بیرکردنەوە و ئیحساسگەلێکی تایبەتیان هەیە کە ئەتوانی ئەوانی تر ناتوانن دەرکیان پێ بکەن. لە دیدگای ئۆمانیزمدا ئەرزش هەر کاتێک گرێدراوە بە سیفەتە شەخسیەکانەوە و لە کاتێکدا کە بە پێی قوتابخانەکەی هێردێر ئەو ئەرزشە گرێدراوە بە چۆنێتی ڕێکخراوگەلێکەوە کە تێیدا بەشدارە، هێردێر لە سترازیبۆرگدا لێکدانەوەی شیعرەکانی گۆتەدا کە ئەو دەم شاعیرێکی لاو بووە، وای ئیستیدلال کرد کە شیعرگەلێکی ڕەمەکی و حەماسەکان و هەروەها مافە سەرەتاییەکانی یەکەگەلێکی سادە نین، بەڵکو ئۆرگانیزمێکی زیندوون کە ڕۆحی کۆمەڵایەتی و شاراوەیان تێدایە و ئەمەش هەمان ڕۆحی نەتەوەییە. Volksgeist. ئەم وشە دواییە بۆ یەکەم جار هیگل لە ساڵی 1793 دا لە نامیلکەی تۆکراتکەی خۆیدا هێناویەتی. ئەم ڕۆحە نەتەوەییە چوارچێوەی دەوڵەتەکانی تێپەڕاند و وشەکانی ڤۆلکیتیمون و ناتیۆنالیتیدا نزیکەی ساڵی 1810 بەهۆی هاین کە چوونە ناو زمانی ئەڵمانی و دواییش بەهۆی مادام دۆشتالەوە چووە ناو زمانی فەڕەنسییەوە. ئەم دوانەیان بە ئۆرگانیزمی گەورە دەشوبهاند و کە تاکەکان وەک گەڵاڵەدارێک وان. بە کورتی بەشێکن لەو ئۆرگانیزمە لەوە بەدواوە بە شوبهاندنی کۆمەڵگا و دەوڵەتەکان بە ئۆرگانیزم لایەنی هاوبەشی هەموو سۆسیۆلۆژی کۆنپارێزەکان بووە. واتە بەم جۆرە دەیانویست. بڵێن کە کۆمەڵگا و دەوڵەتەکان تەنها بە شێوەی ئۆتۆماتیک و بە بێ ئەوەی کە ئیرادەی کارامە و خود ئاگا کەمترین کاریگەری لەسەریان هەبێت دەتوانن گەشە بکەن و کامڵ ببن و ئەمەش لە ڕاستیدا پەرچەکردارییەک بوو لە بەرامبەر زیندەڕۆیی گەلی توندڕەو و ڕاسیۆنالیستەکاندا. دەتوانین بە ئاسانی دەرەنجامی سۆسیۆلۆژی پرەنسیپەکانی هەر دووکیان دەرک بکەین. ئەم پرەنسیپانە لە ڕاستیدا گەڕانەوەیە بۆ تاریکی سکولاستیکیەکان و لەگەڵ ئەوەشدا پرەنسیپە کۆنەکان و هەروەها ئەو مەسەلانەیان کە قابیلی ئیستدلالن لەسەر کردن و وێناکردن نین، بایەخدارتر لە شیکاری و ڕاڤەکاری شعوری و ئیستدلال دادەنەم. لە ڕووی مێژوویی و سیاسییەوە ئەم تێزانە بواریان بۆ دیاردەیەک ڕەخساند و واتە ڕەچاوکردنی میللەت وەک یەکەیەکی واحید عیرفانی و نیمە و مەزهەبی، واتە گەڕانەوە بۆ ڕێکخراوە ساواکانی خێڵە سەرەتاییەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ کە دواتر بە ناسیۆنالیزم ناسراوە. کاردانەوەی دژە لیبڕاڵ، ئەم جۆرە کاردانەوانە لە بواری مەسەلە کۆمەڵایەتیەکانیشدا ڕووی دا. فیزیۆکراتەکان و لیبڕالەکان لایەنگری سڕینەوەی بێ سێودووی ئابووری و حیرفایی واتە کۆرپۆراتیزم، سیستەمی سەندیکایی و هەروەها کۆیلەیی و کارپێکردنی زۆرەملێیانە بوون. کارکردن لەو جۆرە تەنانەت تا سەدەی هەژدەیەمیش لە گوندەکانی بەریتانیا باو بووە. ئەم دیاردەیە واتە کاری زۆرەملانە لە چاغەکانی ناوەڕاستدا لەسەر شانی خەڵک قورسی ئەکرد. کاسێتی سێیەم دیوی یەکەم لە پەرتووکی دامەزرێنە و سەرهەڵدانی کۆمەڵناسی لە لاپەڕە 56 ەوە. لە بواری بازرگانی و ئاڵوگۆڕی کاڵا و شتومەکیشدا دژایەتی دیدی ریژیزم بوون. ئایا ئەیانکرد و لایەنگیری ڕەوتی ئازادانەی کاڵا و پارە و هەروەها بە گشتی دژی ئەو ڕێکخراوانە بوون کە کاری بازرگانیان دەکرد. یەکەم دەنگێک کە لە دژی ئەم ڕەوتە گەلە گەشبینانەدا دەربڕا، دەنگی فیشتەیە. ساڵی 1760 تا 1814 زاینی بووە، کە زیاتر وەک فەیلەسوفێک دەناسرێت و لە کتێبەکەیدا بە ناوی دەوڵەتی بازرگانێتی بەرتەسک، تیۆرێکی هەمەلایەنەی بۆ پاشایەتی دیکتاتۆر هێناوەتە ئاراوە کە بەپێی پێشنیارەکانی هەموو گەلێک ئەبێ پشت بە خۆیەوە ببەستێت و تەنها بەرهەمە ناوخۆیەکانی خۆی مەسرەف بکات و لە هەناردە و هاوردە خۆی بپارێزێت، تەنانەت سەفەرکردن بۆ مەنفا بە شتێکی ناڕەوا دەزانێت و لەو باوەڕەدایە کە گەریدەکان بە پێشاندانی بێکاری و بەڕەڵایی خۆیان خەڵکی ئاسایی بەرەو گەندەڵی هان دەدەن. دوای ماوەیەک کاتێ کە پرەنسیپی بازرگانێتی ئاڵوگۆڕی کاڵا و هیتر سەرکەوتنی بەدەست هێنا، دیسانەوە لە ئەڵماندا کاردانەوەکی تازە بە شێوەی پرۆتێکسیۆنیزم و سۆنالیزمی ئابووری لە ساڵی 1789 تا ساڵی 1746 هاتە ئاراوە. لە لایەکی ترەوە سیستەمی کۆمەڵایەتی ئەوروپا کە میراتی چاغەکانی ناوەڕاست بوو لە ڕووی زنجیرە پلەوپایەوە لەسەر بنەمای پرەنسیپ گەلی ئاڵۆز و زۆربەی کات دژ بە یەک ڕاوەستابوو، لەگەڵ ئەوەشدا پاشماوەی سیستەمی سەندیکایی ئیمپراتۆری ڕۆما و ڕۆژهەڵات، بیزانس، تێدا بەدی دەکرا و هەروەها ئەو پرەنسیپەشی خرایە سەر کە خەڵک دابەش بکرێت بە سێ بەشی چینی ئەرستۆکرات و ڕۆحانی و خەڵکی ڕەمەکی، بەڵام چەمکی نەجیبزادە هەرگیز بە تەواوەتی ڕوون نەبووە و لە لایەکەوە دەیانویست چینی ئەرستۆکراتی بگۆڕن و بە چینێک کە بە تەواوەتی بە ڕووی ئەوانی تردا داخراو بێت و ڕێگە بە هیچ کەس و چینێکی تر نەدرێت لەگەڵ ئەوەشدا لە وڵاتە سەڵتەنەتییەکاندا پاشایان بۆ هەر کەسێک بیانویستایە پلە و پایەی نەجیبزادەیان ئەبەخشی و بە هیچ شێوەیەکیش لەو مافانەی خۆیان چاوپۆشیان نەدەکرد. ئەو هێرشە تووندانەی لە سەدەی هەژدەیەمدا کرایە سەر ئیمتیاز گەلی ئەرستۆکراتەکان بزافێکی دیفاعی هێنایە ئاراوە کە پێکهاتەیەک بوو لە تێزەگەلی جۆراوجۆر. لە فەڕەنسەدا ئیستدلالی سەرەکی ئەو کەسانەی کە داکۆکیان لە ئەرستۆکراتەکان دەکرد ئەوە بوو کە ئیمتیازەکانی چینی ناوبراو هەڵقوڵاوی مافی سەرکەوتنی مناڵە ڕاستەقینەکانی فرانکەکانە، واتە ڕەگەزی سەرکەوتووان. دواتر ئەم تێزە کە زیاتر لە لایەن ئەبدونا و بولونویبلەوە پشتیوانی لێ ئەکرا، لە لایەن گۆبینۆوە ئیستدلال گەلی کۆمەڵناسی و مێژووی و کەڵکی لێ وەرگیرا. ئەڵمانییەکانیش بە حەز و تاسەیەکی ئێجگار زۆرەوە پشتیوانیان لە گۆبینیزم کرد. گۆبینیزمێک کە لە ڕاستیدا بە پێی ویست و داخوازی ئەوان ئاسانکاری تێدا بەدی هاتبوو وردە وردە لە ناسۆنیالیزمی ویلهۆلمەوە بگرە تا ڕەگەزپەرستی دیوانە ئاسای نازییەکانەوە تێیپەڕاند. بارودۆخی تازەی مەسەلەکانی سۆسۆلۆژی پاش شۆڕشی فەڕەنسە و جەنگی ناپلیۆنەکان و شۆڕشی پیشەسازی. ئەم ڕووداوانە بوونە هۆی بڵاوبوونەوەی ئەو ئایدیا یەکجار دیموکراتانەی کە دەرەنجامی فەلسەفە گەشبینەکەی سەدەی هەژدەیەم بوون. گەشبینی لیبراڵ و باوەڕی ڕۆسۆ بە ئاکارە چاکەکانی خەڵکیش کە بە بڕوای ئەو تەنها سەرچاوەی دەسەڵات و حاکمیەتگەلی مەشروع بوون، لەناو ئەو ئایدیالیانەدا دەبیندران. ئەم باوەڕەشیان خرابووە سەر کە پاشان هۆکاری لێک جیابوونەوەی گەلان و هەروەها تەنها داگیرسێنەرانی جەنگن جەنگن و دوای لەسەرکارلابردنیان گەلانی سەرانسەری جیهان لەبەر چاوی ئەو ملهوڕانەی کە لەسەر حکومەت لابران لە بەرامبەر جیهانێکدا کە حەساوەتەوە هەروەها لە ژێر ئاسمانێکی ساماڵ و جواندا یەکدی لە ئامێز دەگرن. بەڵام سەرکەوتنەکانی ناپلیۆن و داگیرکردنی سەربازی درێژخایەنی وڵاتان وەک دەستدرێژی و داخوازگەلێکی نایاسایی هەستی نەتەوایەتی هەموو لایەکی بزواند و تینێکی زۆری بەخشی بە تێزەکانی هێردێر کە لە ئەدەبیاتدا گرنگی تایبەتیان پێ درا. لەوە بەدواوە ڕۆمانتیکیەکان دەستیان کرد بە دژایەتی کردنی هزرمەندانی سەدەی هەژدەم و گرنگیەکی تایبەتیان دا بەو شتانەی کە لە واقیعدا پێناسەی هەر گەلێکن، واتە ئەفسانە دێرینەکان و سوننەتگەلی چاغی ناوەڕاستی و پەرەسەندنی پاڵەوانە دێرینەکان و هیتر. کەواتە ناسیۆنالیزمی تازە پەیڕەوکە کاردانەوەیەکی گشتی بوو لە دژی کۆسمۆپۆلیتینزم چینە دەسەڵاتدارەکانی سەدەی هەژدەیەم و لە هەمان کاتیشدا زەربەیەک بوو لە دژی ئۆمانیزم، فاتالیزمی ڕۆمانتیک. هیگل لە ساڵی 1770 تا 1831 زایینیدا فەراهەم کردنی ڕێگەی گواستنەوەی میتافیزیکی ڕۆمانتیکی بۆ بواری زانستی کۆمەڵایەتی دەستپێکرد، ئەویش وەک فەیلەسوفەکانی تری ڕۆمانتیک لەو باوەڕەدا بوو کە لە سەرووی هەر فکرێکی بە ئاوەزەدا توخمێکی باڵای عیرفانی هەیە. بناغەی ئەندێشەی هیگڵ ئەوەیە کە بەرهەمهێنانی عەقڵانی و هەروەها واقعییەت بە دیاردەگەلێکی یەکسانی لە قەڵەم ئەدا و بایەخێکی وەک یەکیان بۆ قایلە. بە بڕوای ئەو، بوونەوەر و فکر وەک ئەسڵێکی واحید واتە ئایدیا وان. بە ڕای ئەو، مەبەستی باش تێگەیشتن لە گۆڕانکارییە مێژووییەکان دەبێ کەڵک و دیالێکتیک وەربگرێت. ئەم دیالێکتە شێوە بیرکردنەوەیەکی فەلسەفییە کە ڕۆمانتیکەکان پێیان وایە بە تەواوەتی شتێکی جیا لە ئارەزووی کردەیی ئاساییە. بەڵام ناتوانین ئەوە دەستنیشان بکەین کە ئەم بیرکردنەوە لە کوێوە دەستی پێکرد و چۆن کۆتایی پێدێت. ئەوەش دەبێتە هۆی ئەوەی بە ویستی خۆیان ئەو بیرکردنەوە ئاڵوگۆڕ پێ بکەن. دیالێکت لەسەر بنەمای دژوازییەکان دا ڕاوەستا، بە وتەی هیگڵ ناتوانرێت چەمکێک تەسەور بکەین و لە هەمان کاتیشدا لایەنە بەرامبەرییەکەی لەبەر چاو نەگرین. سەبارەت بەم مەسەلەیە سێ دەرئەنجاممان دەست دەکەوێت، تێزە، ئەنتی تێز، ئەنتی تێز، سەنتێز. هەروەها ئەتوانین بە ویستی خۆمان ئەو دژوازییانە دەستنیشان بکەین، چونکە بە قسەی دورکیم چەمکی دژوازی دەرئەنجامی داوەرییەکانی ئێمەیە سەبارەت بە شتومەکەکان، واتە لە ڕاستیدا فی النفسە هیچ نەیارێک لە ئارادا نییە. بکروس لە هەمان کاتدا کە فەیلەسوفێکی لایەنگری هیگڵە، ئەویش لەسەر هەمان باوەڕ دیالێکتێکی دیالێکتی جیاوازییەکان لە بری دیالێکتێکی دژوازییەکان پێشنیار دەکات. ئەم چەمکی سەنتیتێزەش زۆربەی کات شتێکی ئیختیارییە و وەک جۆرە ئامرازێک بۆ ڕێکەوتن هەڵبژێردراوە، هەڵبەتە ڕێکەوتنی لە جۆرە لەو جۆرە زۆر جار ڕوو دەدات، بەڵام بە دڵنیایەوە ناتوانین جیهانی و گشتی بێت، چونکە بۆ نموونە زۆربەی داهێنانەکانی دژیەکن و یەکتری ڕەت دەکەنەوە. هەروەها ئەبێ نیسبەتە یەکجاری بگۆڕەکانی پێکهێنەرە هەر سەنتێزێک لەبەر چاو بگرین، ئەگینا ئیدی شتومەکە ناهاوچەشنەکان و لێک جیاوازەکان تێکەڵی یەکدی دەبن و بە کورتی دیالێکتێکی هیگڵ بە بانگەشەکردنی ئەوە کە تێڕامان و لێکۆڵینەوە لەسەر لە سەرووی هەموو شتەکانەوەیە، زۆربەی کات بە کایەیەکی سادە سادەی زمانی کۆتایی پێ دێت، بەڵام لەم ڕێگەیەوە ئەتوانین ئەو شتەی کە دڵخوازی ئینسانە بە شێوەیەکی میتافیزیکی بیسەلمێنین و بە هۆی پەیوەندی کردن بە عەقڵێکی هەمەکی ئایدیاوە ڕوخسارێکی فەلسەفی بە خواستەکانمان ببەخشین. بە بیروڕای زۆربەی فەیلەسوفانی ڕۆمانتیک گەورە پیاوان بە درێژایی مێژوو نوێنەری ئایدیا بوون و هەروەها ئینسان ئینسان نانی ئینسانانیکی بەرجەستە و پیشاندەری هەقیقەت بوونە. لەم ڕووەوە هیگڵ و پەیڕەوانی هەمیشە بە دوای ئەو قارەمانانەدا دەگەڕان کە قەدریان لەگەڵدا بووە و توانیویانە سەرکەوتن گەلێکی باش بەدەست بهێنن. بۆ نموونە کارلایل پاش فیشتە وای نووسیوە، مێژووی گەورە پیاوان ڕۆحی مێژووی جیهانییە. ئێستا ئەو مەسەلەیە ماوەتەوە کە هێزی بێ سنوور لە چ کەسایەتیەکدا سەر هەڵ ئەدات. بە بڕوای هیگڵ ئەو مەسەلەیە یەکجار سادە و لەو بارەیەوە ئەڵێت، پیاو بەڕاستی پیاوی بەڕاستی گەورە ئەو کەسەیە کە هەمیشە سەرکەوتوو بووە. سەرئەنجام هیگڵی ڕێزێکی یەکجار زۆر زۆر قایل بوون بۆ ئەو کەسانەی کە بە هەر شێوەیەکی مومکین دەسەڵاتدار بوون و دەسەڵاتیان بە دەستەوە بووە، ئەو ناپلیۆنی لە کاتی داگیرکردنی ئەڵمانیادا ستایش کرد و بە سوارچاکێکی ناودێر ئەکرد کە ڕۆحی جیهان بووە. پاشان کاتێک کە ئیمپراتۆریەتی پروس پێک هات ڕایگەیاند کە ڕۆحی مێژوو لە ناو بور لە ناو بور بورکراسی پروس پروسدا سەری هەڵداوە، بەڵام ماوەیەک دواتر ئەو قارەمانانە کە هەمیشە هیوایەتی پێیان هەبووە بەو هۆیەوە کە بەخت تا سەر لەگەڵیدا یار نەبووە بڕێک لەسەر خۆتر و موحتانەتر باسی لێوە دەکرد و تەنها بە شێوەی گشتی ستایشی دەوڵەتی دەکرد و هەروەها ستایشی ئەو هێزو قەدەرو یاسایەی کە پشتیوانی دەوڵەت بوون. سەرەنجام ستایشی جەنگی دەکرد، چونکە بە قسەی خۆی دەوڵەت تەنها لە ڕێگەی جەنگەوە ئەتوانێ بە باشترین شێوە بوونی خۆی دەربخات. هیگڵ ڕۆحی کاریگەری و چالاکی و بەردەوامی خەڵکیش ئەهێنێتە نێو بازنەی ئەندێشەکانی و کەواتە جۆرە فاتالیزمێکی مێژوویی دێنێتە ئاراوە. بەهۆی ئەم فەلسەفەیەی هیگڵەوە دەتوانین ئیستدلال بکەین کە هەموو ڕووداوێکی مێژوویی هەڵبەتە پاش ئەوەی کە ڕووبدات بە شێوەیەکی حەتمی هەڵقوڵاوی لۆژیکی لەدایکبوونی مێژوویە. لەم ڕووەوە سەرجەم تەقەلاکانی هیگڵ بۆ سەلماندنی ئەوە تەرخان کراوە کە شتێک کە شتێک کە ڕووی داوە حەتمەن ئەبوایە ڕووی بدات، واتە لە قەدیردا هەبووە. فەلسەفەی ڕۆمانتیزم بە تایبەت هیگڵیانیزم مەترسی پشت بەستن بە هێزە نادیارەکانی وەک فاتالیتە، بەهرەی ڕەگەزی و بە باشترین شێوە پیشان دەدات. سۆسۆلۆژی ڕاستەقینە دەبێ خۆی لەو بۆتە میتافیزیکیانە بپارێزێت و بە تایبەتی خۆی بە دەقیقترین ئامرازگەلی ڕەخنەگرتن تەیار بکات. سۆسۆلۆژی هیگڵ لە جیاتی ڕوونکردنەوەی مەسەلەکان بە پێچەوانەوە ئاڵۆزتریان ئەکات. جیا لەوەش بە زنجیرە کۆتایی بەندگەلێکی گەورەی مەزهەبی کۆتایی پێ دێت. کەواتە پیرۆزڕاگرتنی مێژوو ڕووداو و ڕووداوپەرستی لە جێی تەسەوفی مەزهەبیدا دائەنێت. ڕەنگە هەر ئەم مەسەلەیە ئەم وەهمە بێنێتە ئاراوە کە ئینسان لەو ڕێگەیەوە دەرک بە هەموو شتێک دەکات و هەڵبەت ڕەنگە ئەم تەسەورە هێمنایەتییەکی ڕۆحی بێنێتە ئاراوە، بەڵام هەرگیز تەنانەت یەک هەنگاویش ئینسان ناباتە پێشەوە. گەڕان بە دوای زنجیرە پلە و پایەگەلی تازەی کۆمەڵایەتیدا. ژۆزیف ژۆزیف دۆمستێر ساڵی 1753 تا ساڵی 1821 ی زانی نووسەرێکی سیاسییە کە نووسینەکانی زیاتر تەرخان کراوە بۆ داکۆکیکردن لە تێزێکی کۆنپارێزانە. دۆمستێر بە توندی دژی هەندێ لایەنە نا ئەزموونی، غێرتەجرەبی، و نامادەیەکانی قوتابخانەی ڕۆسۆ و جێبەجێکردنی بیروڕاکانی بوو کە گرنگترین نموونەیان یاسای ئەساسی ساڵی 1793 بووە کە هەرگیز هەرگیزیش نەخرایە بواری جێبەجێکردنەوە. هەروەها بە توندی دژایەتی ئەو خواستە شۆڕشگێڕیی دەکرد کە بەنیاز بوو ڕێکخراوە کۆمەڵایەتییەکانی ڕابردوو بە تەواوەتی هەڵبوەشێنێتەوە و ئەو میتۆدی تەجروبی بۆ ڕاڤەکردنی کۆمەڵگاکان بە شتێکی یەکجار بە کەڵک لە قەڵەم داوە. هەر بەو هۆیەشەوە هیچ سازگارییەکی لەگەڵ ڕاسیۆنالیزمیدا نەبووە و ئەوەشی ئەوت کە دەبێ هەموو مەسەلەکانی پەیوەندیدار بە چییەتیی کۆمەڵگاوە بە هۆی مێژووەوە چارەسەر بکرێن. بەڵام سەبارەت بە دەسەڵاتی نەتەوەیی، دۆمێستیەر بە ڕاڤەکردنی ئەزموونە مێژوویەکانی لەو باوەڕەدا بووە کە دەسەڵاتدارێتی سەرچاوەیەکی نایاسایی، خارق الطبیعی، نییە و بەشێکە لە سیستەمی غەریزی کۆمەڵگاکان. دۆمێستیەر وەک نوێنەری تێزی لۆژیتیمیزم دەناسرا، ئەویش لە کاتێکدا کە ئەم وشە جگە لە زنجیرەی پاشایەتیی پێشوو هیچ مانایەکی دیکەی نەبووە. لەگەڵ ئەوەشدا هیچ سەرنجێکی بەوە نەئەدا کە وەک چۆن هەموو تێزێکی سیاسی لە دوا ڕاڤەکردنیدا لە ناو تیۆریەکی حەقانیەتی دەسەڵاتی حکومەتدا ئەتوێتەوە. بەو شێوەیەش دوایی هاتنی وەچەیەک ئەو بوارە دەڕەخسێنێت کە چینێ زاڵ و دەسەڵاتدار و هەندێ مافی تایبەتی بۆ خۆی قابیل بێت و بانگەشەی ئەوە بکات کە مێژوو بە قازانجی ئەو حوکمێکی سەقامگیرگرتووی ئیمزا کردووە. بە هەر حاڵ ئەندێشەکانی ژۆزێف دۆمێستێر یەکجار ئاڵۆزن و لە هەندێ ڕووەوە لە ئەندێشەی لیبراڵەکان دەچن. واتە وەک ئەوان باوەڕی هەیە بە چالاکییە خۆڕسکییەکانی مرۆڤ و هەروەها ئەوەش کە ئینسان قابیلیەتی ئەوەی هەیە کە بە شێوەیەکی عەقڵانە ئامانجە باڵاکانی ژیانی تێدا بەدی بێت. دۆمێستێر بە توندی دژایەتی ئەو ڕەخنانەی ئەکرد کە قوتابخانەی ڕۆسۆ بە بیانووی ئاکارەوە ڕووبەڕووی شارستانیەت و کامڵبوون و هونەر و داهێنەکانی ئەکرد. لەو باوەڕەشدا بوو کە پێشکەوتن و داهێنانەکان، ئیختیراعات، مرۆڤی لە سروشت دوور نەخستۆتەوە بە پێچەوانەوە نزیکی کردۆتەوە، چونکە هونەر خودی سروشتی مرۆڤە. ئەوەشی ئەوت کە ئەگەر چالاکییەکانی مرۆڤ زیان لە یاسا سروشتیەکان بگەینن کەواتە دەبێت کوڵاندنی هێلکەیەکیش بە لادان لە یاساکانی سروشت لە قەڵەم بدرێت. ئەو باوەڕی بە هاوسەنگیی کۆمەڵایەتی هەبوو و لە هەمان کاتیشدا باوەڕشی بە یاساگەلی ڕێکخەری کۆمەڵگاکان هەبوو و پێی وابووە یاساگەلی ناوبراو ئەو توانایەیان هەیە کە لەو ڕێگەیەوە ئەتوانن تێکەڵی هۆکاری ئازادەکانیش ببن. سانت سیمۆن، ساڵی 1720 تا 1825 ی زاینی، لە ڕاستیدا ئەریستۆکراتێکی ڕاستەقینە و میراتبەری وارثە. بیۆگرافیستی بەناوبانگی دەرباری لوی چوارەم، چواردەهەم، بە پێی بانگەشەی خۆی یەکێک بووە لە پەیڕەوانی شارلمانی، ئەویش وەک دۆمێستێر لە سەردەمی بزاوتەکانی شۆڕشی فەڕەنسادا ئەندێشەکانی تا ڕادەیەکی زۆر پوخت و کامڵ بوون و بەڵام لە بری ئەوەی کە وەک دۆمێستێر شۆڕش بە هەڵەیەکی نەبەخشراو لە قەڵەم بدات بە پێچەوانەوە بە یاسایەکی گشتییەوە دەبەستێتەوە. بە بیروڕای سانت سیمۆن، مێژوو بریتییە لە دوابەدوای یەکداهاتنی توالی ئەو قۆناغە ئۆرگانیانەی کە تێیاندا هاوسەنگی و متمانەپێبوون و یەکگرتوویی بەسەریاندا زاڵە. بریتییە لەو لە قۆناغە قەیراناوییەکان کە تێیاندا هەموو شتێک تا دۆزینەوەی هاوسەنگییەکی کۆمەڵایەتی و فکری جێگر و هەروەها سەرهەڵدانی زنجیرە پلەوپایەگەلێکی تازەی یاسایی و نەگۆڕ لە زەینی خەڵکیدا ڕووبەڕووی کێشە بۆتەوە و پاشان سان سیمۆن بەسەر شۆڕشی ساڵی 1789 دا باز ئەدات و تەنها وەک پێشەکی یەک لە پێشەکیەک لە قەڵەمی ئەدات و هیچی تر، چونکە بەڕای ئەو هۆکارێک کە بە تەواوەتی ڕوخساری جیهانی گۆڕیوە شۆڕشی پیشەسازیە. لەو باوەڕەشدایە کە لەمەودوا بیرمەندان و هەموو ئەو کەسانەی سەرقاڵی کاروباری پیشەسازین دەبێ پلەیان بۆ قایل بین و زنجیرە پلە و پایە تازە کۆمەڵایەتیەکانیش ئەبێ لەسەر ئەم پرەنسیپە بنیات بنرێن. بە کورتی پێی وابووە ئەگەر بەدبەختییەکی مەترسیدار ڕووی بدابایە و گەورەترین کەسایەتییەکانی بنەماڵە سەڵتەنی و هەروەها وەزیران و دادوەر و پایەبەرزەکانی لەناو ببردبایە، فەرەنسییەکان دەگریان، چونکە دڵناسکن، بەڵام لە ڕاستیدا ئاژاوەیەکی ڕاستەقینە لەناو کۆمەڵانی خەڵکدا نەدەهاتە ئاراوە. ئەوە لە کاتێکدایە کە تیاچوونی کتوپڕی بیرمەندان و سەنعەتکەران و بانکداران کۆمەڵگای تووشی زیانێکی زۆر ئەکرد، چونکە دۆزینەوەی جێگرێک بۆ ئەو کەسایەتیانە کارێکی ئاسایی نییە. سان سیمۆن ئەم ڕستەیە کە لەسەر ئەوە ماوەیەک لە زیندان خرا، ئەیویست ئەوە پیشان بدات کە زنجیرە پلەوپایە کۆمەڵایەتییەکان لە ڕاستیدا تووشی گۆڕان بووبوون و پێشکەوتنەکانی زانست و پیشەسازی و چالاکیگەلی پەیوەندی پێوەکردن، فعالیتها ارتباطی، و بازرگانیش لە چاو حکومەتی تاکەکاندا گرنگیەکی زیاتریان بە حکومەتی شتومەکەکان دەبەخشی. لەم ڕووە مەسەلەی سەرەکی ڕێکخستنی بەرەمهێنانی ئابووریە بە قازانجی هەموان. تەنانەت مەزهەبیش ئەبوایە واز لە سوکایەتی پێکردن بە شتومەکە مادیەکان بێنێت و حەسیەت و ئابڕووی مادیەتیان و نەفساتیان بگێڕێتەوە بۆیان. هەروەها لەو باوەڕەدا بوو کە بە مەبەستی خێراترکردنی پێشکەوتنی کۆمەڵگا ئەبێ مافی میراتی، ئەرز ڕەت یان بەرتەسک بکرێتەوە سەرقاڵی ئەوە بین کە بۆ هەر کەسێک هێندەی لیاقەتی و بۆ هەر لیاقەتێک هێندەی کاریگەری بوونی. لەم ڕووەوە سان سیمۆن بناغەدانەری ڕاستەقینەی سۆسیالیزمە و بەڵام سۆسیالیزمێکی دیکتاتۆری و ڕۆحانی و لایەنگری کۆمەڵگایەکیشە کە ئەرستۆکراسییەکی پێکهاتوو لە تەکنیسییەکانی دەوڵەتەکان و کارخانەدارەکان بەڕێوەی بەرن. ئەندێشەکانی سان سیمۆن بەهۆی کاریگەرییەک کە لەسەر پەیڕەوانیدا هێنابووی، یەکجار بە کەڵک بوون و لایەنگرەکانی لە سەرەتادا جۆرە ڕێکخراوێکی مەزهەبی یەکجار چالاکیان پێکهێنا، بەڵام پۆلیس بڵاوەی پێکردن، لەبەر ئەوە سان سیمۆنییەکان وازیان لەو جۆرە چالاکیانە هێنا و زۆربەیان بە پێی بیروڕاکانی مامۆستاکەیان بە سەرکەوتنێکی زۆرەوە لە ڕێکخراوە ئابوورییەکانی ئەو سەردەمەدا بەشداریان کرد. یەکێک لەوانە بوو بە یەکێک لە دامەزرێنەرانی هێڵی ئاسنی فەڕەنسا و ئەوی تریان بانکی ڕەهەندیی فەڕەنسی و کۆمپانیای دەریاوانیی ئۆقیانووسی ئەتڵەسی دامەزراند. فۆریە فۆریە لە ساڵی 1772 تا ساڵی 1837 ی زاینی. لایەنی تایبەتی پیسۆلۆژی کۆمەڵایەتی ئەم هزرمەندە نوخبەیە ئەوەیە کە لەسەر بنەمای. غەریزەکان و نەفساتیان پێکهاتووە، هەرچەندە زۆر شتی زیادە و ناپێویست و بێکەڵکیشی تێدایە. بیستنی ئەم وشانە ئەم وشانەی دوایی لە دەم ڕۆمانتیکەکانەوە تەمومژاوی و تاریکی ماناگەلێکی خەماویان لێ ئەکەوێتەوە، بەڵام جۆری بیرکردنەوەی فۆریە تەواو پێچەوانەی پێچەوانەیە. بە بڕوای ئەو ئەبێ ئەو نەفسیتیانەی کە هاندەری مرۆڤن دەستنیشان بکرێن و لێکۆڵینەوەیان لەسەر بکرێت و لە ڕێگەی قەناعەت پێکردنەوە هێور بکرێنەوە. هەروەها فۆریە چەشنی سوننەتە ئەفلاتونییەکان نێوان ئیحساساتی ئینسان و سیستەمی کۆمەڵایەتیدا پەیوەندییەکی نزیکی لۆژیکی بەدی ئەکات. ئەو لەو باوەڕەدایە کە ئەگەر ڕێکخراوگەلێکی تازەی کۆمەڵایەتی بێنە ئاراوە کە واز لە توندوتیژیکردن و دژایەتیکردنی سروشتی مرۆڤ بێنن وەک تا ئەمڕۆ باو بوون، خۆی لە خۆیدا مرۆڤ مرۆڤ خۆشبەخت ئەکەن. بەڕای ئەو شۆڕش نە تەنها دەبێ ئابووری و سیاسەت بێت، بەڵکو دەبێ ئازادی ئاکاریش بێنێتە ئاراوە و لە ڕاستیدا ئەو بارودۆخەی کە لە ئارادایە بیگۆڕێت. فۆریش وەک ئەفلاتوون جۆرە سیستەمێکی کۆمەڵایەتی دەخاتە ڕوو کە بە ڕای خۆی تەواو ڕێکوپێک و هاوسەنگە و سروشتی مرۆڤ بە هەموو بەهرەکانیەوە ئەتوانێت بە باشترین شێوە تێیاندا بگەشێتەوە و چالاکی بنوێنن. ئەم سیستەمە بریتیە لە گروپێکی بچووک کە پێکهاتووە لە چەند کەسێکی بەرەمهێن، لە هەمان کاتیشدا تایبەتمەندییەکانی گوند و خێڵە سەرەتاییەکان و هەروەها ژیانی کۆشک نشینی و مانۆفاکتۆریشی هەیە. بە بڕوای ئەو لە ناو گروپێکی لەو جۆرەدا کە ژمارەیەکی یەکجار کەمی تاکەکان لە قەڵەمڕەوێکی دڵخوازانەدا دەژین و بە دابەشکردنی ڕێکوپێکی کار خەریکی جێبەجێکردنی ئەرکە جۆربەجۆرەکانن، لە هەمان کاتیشدا هەم بەرهەمهێنەرن و هەم مەسرەفکەر، بە دڵنیاوە خۆشبەختی ئەگاتە ئەوپەڕی خۆی. هەر بەو شێوەیە کە فۆریە لە هەندێ ڕووەوە بە یەکێک لە پێشەنگەکانی پیسیکانالیزم لە قەڵەم ئەدرێت، سەبارەت بە ڕێکخراوەکانی کاریش دێدگاگەلێکی تازەی هەیە. بەڕاستی ئەو مرۆڤ لە هەموو بوارێکدا خاوەن هەرزش و بەهرە و سەلیقەگەلی جۆراوجۆرە، کەواتە پێویستە مرۆڤ لە دیاردەی یەکڕەوتی کار کە ڕەنج و ئازار و سەرکێشییەکی لێ ئەکەوێتەوە ڕزگار بکرێت و کاریش بۆ ئەوەی کە ببێتە شتێکی دڵخواز و سەرنجڕاکێش دەبێ بگۆڕدرێت و بە جۆرە سەرگەرمییەک. بەم جۆرە فۆریە ئەوە دەسەلمێنێت کە دابەشکردنی و دروستکردنی هەمەلایەنەی کار ئاکامگەلێکی جۆراوجۆری لێ دەکەوێتەوە، واتە ڕەنگە بەهۆی ڕێکخراوگەلی پەیوەندیدارەوە وەک هۆکارێک بێت بۆ بە نەزان هێشتنەوەی مرۆڤ یان بە پێچەوانەکەی. ئەو هەروەها ڕەخنەی لە ڕەوشی زۆرە ملانەی ڕاهێنان دەگرێت و بەهۆی کەڵک وەرگرتن لە میتۆدگەلی مۆدێرنی ڕاهێنان کە بایەخی یەکجار زۆر بە سەربەستی و ئازادی فکری مناڵان دەدەن زیاتر لە ڕۆسۆ و چالاکی نواندووە بەتایبەت دەتوانێت بە داهێنەری ڕاستەقینەی پێشەنگایەتی لە قەڵەمی بدەین. ئەو داکۆکی لە ئازادیی هەمەلایەنەی مەسەلە جنسییەکانی کردووە بە مەرجی سەرەکی خۆشبەختی و بەتایبەتی بە عینوانی چارەسەری خەمۆکی لە قەڵەم ئەدات. لە لایەکی ترەوە فۆرێ لایەنگری تەقدیر بووە، بە ڕای ئەو هەموو ئەو ویستانەی کە خوا لە هەناوی ئینساندا دایناوە بە مەرجێک کە بتوانێت کەڵکیان لێ وەربگرێت باشە و بەکەڵکن. فۆریە لە پێشەنگە جدییەکانی ئازادیی ژنانیشدا بووە، ئەویش وەک ئاگۆست کۆنت لەو باوەڕەدا بووە کە شۆڕشی ڕاستەقینەی ئاکاری تەنها لە کاتێکدا ڕوو ئەدات کە بارودۆخی ئاسایی و کۆنی ژیانی ژنان لە هەموو ڕووێکەوە بگۆڕدرێت. لەم بارەیەوە دەڵێت، ئەگەر خەڵکانی نیمە و وەحشی بەرامبەر ژنان توندوتیژی دەنوێن و بۆ ئەوەی کە بە ویستی خۆیان لە بازاڕەکاندا بیانفرۆشن و بیانخەنە حەرەمسەراوە وایان پێ تەڵقین دەکەن کە هیچ ڕۆح و ژیانێکیان نییە، بە هەمان شێوە لەگەڵ گەلە شارستانیەتەکانیش بۆ ئەوەی کە لەگەڵ دوگمە. فەلسەفیەکانی خۆیاندا رێکیان بخەن و بۆ کۆیلەیەتی و ئیزدواج و ئیزواج و هیتر ڕایان بهێنن، هەر لە مناڵیەوە لە نەزانیندا دەیانهێڵنەوە دەست ئەکەن بە کوشتنی ڕۆحیان. پرۆدۆهۆن، ساڵی 1809 تا ساڵی 1865 ی زایینی، ئەندێشەکانی پرۆدۆهۆن سەرەڕای بیروڕا گەشبینەکانی بە تەواوەتی لەگەڵ ئەندێشەکانی فۆریەدا جیاوازیان هەیە. فۆریە بە تووندی هێرش ئەکاتە سەر بناغەی ئاکاری نەزم، چونکە بە بڕوای ئەو شتێکی کۆن و قەدیمی و بێ بایەخە، لە کاتێکدا پرۆهۆن داکۆکی لە ئاکاری باو و ئاسایی و تەنانەت دیکتاتۆرانەش ئەکات و ڕێزێکی زۆر قایلە بۆ پرەنسیپەکانی ئاکاری برژوازی وەک ئیزدواج و بنەماڵە و بەپێی ئیختیاری هەمەلایەنەی باوک. ئەو خەسڵەتە مەزهەبیانەی خۆی پاراستووە وەکو دۆمێستێر، تەنانەت ستایشی جەنگیشی کرد و ڕۆڵێکی ئیلهامی بۆ قایل بوو. لەگەڵ ئەوەشدا بە تەواوکەری موکەمەل جوامێری و لایەنە چاکەکانی پیاوانی لە قەڵەم دەدا. ئەتوانین لە هەندێ ڕووەوە پرۆدۆهۆن، ئێمە لێرەدا لێکۆڵینەوە لەسەر تیۆری ئابوورییەکانی ناکەین، لە ڕیزی نەیارانی شۆڕشی فەرەنسەدا دایبنێین. ئەو دژی دەوڵەت بووە و فیدرالیزمی پێکهاتوو لەو یەکە بچووکانەی کە تا ڕادەیەک ئۆتۆنۆم بوون و تاکە ژێردەستەکانیان لە ڕووی ئاکارییەوە بە شێوەی ڕاستەوخۆ کۆنترۆڵ ئەکرد، بە باشتر ئەزانێ. هەروەها پرەنسیپی نەتەوەیی ڕەت دەکردەوە و چونکە زۆربەی شەڕەکانی سەدەی نۆزدەهەم بەهۆی ئەو دیاردەیەوە هاتبوونە ئاراوە و پێشبینی دەکرد کە دامەزرێنەرانی ئیمپراتۆرییە گەورەکان بەپێی ویستە سیاسییەکانی ئەوروپا تەنانەت نابنە هۆی پاراستنی ئاشتی بەڵکو بە نیسبەت چەقێتی هێزەکانی ئەو ئیمپراتۆریانەوە ئەبنە هۆی هەڵگیرساندنی شەڕگەلێکی گەورەتر و خوێناویتر. کاسێتی سێ دیوی دووەم لە پەرتووکی دامەزرێنان سەرهەڵدانی کۆمەڵناسی لە لاپەڕە 73 وە. فەسڵی دووەم، سەرهەڵدانی سۆسیۆلۆژی مۆدێرن. بەشی یەکەم. سیستەمە جۆراوجۆرەکانی سۆسیۆلۆژی. ئاگۆست کۆنت. ساڵی 1798 تا 1857 ی زاینی. ئەم کەسایەتیە بە گشتی وەک دامەزرێنەری سۆسیۆلۆژی مۆدێرن کە تەنانەت ناوەکەشی داهێناوە لە قەڵەم ئەدرێت. لەبەر ئەوەی کە سکرتێری مونشی سان سیمۆن بووە، هەر بەم هۆیەوە هۆگرییەکی زۆری بەرامبەر سوننەتگەلی ئەنسیکلۆپیدیک هەبووە. هەروەها لە ژێر کاریگەرێتی ڕەشقەنەکانی واڵتەردا لە دژی میتافیزیکدا بووە و سۆسیۆلۆژی وەک دژی تیۆلۆژی تێڕامانە فەلسەفییەکانی هەڵبژارد. کە بە ڕای ئەو جگە لە زمانبازییەکی ئاسایی و زێدەڕەوانە زیاتر بە هیچ شتێکی تر لە قەڵەم نەئەدرا. وەک چۆن دیکارت پاشماوەی پەیوەندییەکانی نێوان فەلسەفە و تیۆلۆژی لەناو برد، کۆنتیش سۆسیۆلۆژی لە میتافیزیک جیا کردەوە و لە کۆنت بەدواوە بایەخنەدان بە میتافیزیک بووە بووە بە لایەنی تایبەتی سۆسیۆلۆژی. لەگەڵ ئەوەشدا زۆر جار میتافیزیک تەنانەت تیۆلۆژیش بە شێوەی کەم تا زۆر نهێنی هەوڵیان داوە کە سۆسیۆلۆژی بخەنە ژێر کاریگەریی خۆیانەوە. سیستەمی کۆن بە پێرستێک لە زانستەکانی مرۆڤ و تیۆرییەکی گشتی سەبارەت بە زانست دەست پێ ئەکات. ئەو زانست بەشەش بەش دابەش ئەکات و بەم جۆرە پۆلێنیان دەکات و ماتماتیک، هەیئەت، فیزیک، شیمی و بیولۆژی و لە سەروو هەمووشیانەوە زانستی تازەی سۆسیۆلۆژی یان ڕاڤەکردنی عەینی و پۆزەتیڤی کۆمەڵگاکان. بە وتەی کۆنت ئەم پۆلێن کردنە نەک تەنها لەسەر بناغەیەکی ڕاسیۆنال ڕاوەستاوە بەڵکو لەگەڵ مێژووی زانستیشدا دێتەوە. چونکە ئەو زانستانەی کە بابەتەکانیان ئاسانترە پێشتر هاتوونەتە ئاراوە. وەک لەو زانستانەی کە بابەتگەلێکی ئاڵۆزیان هەیە. سۆسیۆلۆژی زانستێکە کە ڕاڤەی هەندێ بابەت دەستنیشان کراو دەکات و دەزگا کۆمەڵایەتیەکانیش بە هەموو لایەنەکانیەوە ئەخاتە بەر ڕاڤە و لێکۆڵینەوە. بە بڕوای کۆنت، کۆمەڵگا پێکهاتەیەکە کە لەو کەسانەی کە لە ڕاستیدا درێژەی هەمان ژیانی ئینسانی پێش خۆیان و لە مێشک و زەینیاندا چەقیان داکوتاوە. بە کورتی کۆمەڵگا پێکهاتەیەکە لە کەڵەکەبوونی ئەو ئەزموون و زانستانەی کە وەچەکان پێکەوە دەبەستێتەوە. بەڵام کۆمەڵگا لە هەموو بوونەوەرەکان بگۆڕترە، چونکە دەتوانێت خۆی لەگەڵ هەموو جۆرە دیاردەیەکی دەرەکیدا بگونجێنێ و هیچ بوونەوەرێک توانای ئەو جۆرە پێشکەوتنە خێرایی بەتایبەت و بەردەوامەی نییە، چونکە بەهۆی دوابەدوای یەکهاتنی وەچەکانەوە بەسەر زەمیندا زاڵە. بە بڕوای کۆنت ڕەوشی سۆسیۆلۆژیستەکان هەمیشە دەبێ لەسەر تێڕامان و ئیستدلالەوە ڕابوەستێت. کۆنت ئەم تیۆرەی پەیوەست ئەکرد بەو تیۆرەی گشتییەی خۆی کە سەبارەت بە گۆڕانکارییە فەلسەفییەکان هەیبووە. بەپێی ئەو تیۆرەی ناوبراو کە بە ناوی یاساکانی قۆناغە سیالیزمەکان ناسراوە، مرۆڤ لە درێژەی هەوڵ و تەقەلا و بەردەوامەکانیدایە بە مەبەستی تێگەیشتن و ئیستدلالی کێشەکانی جیهان و ژینگەکەی خۆی و سێ قۆناغی دوابەدوایەکی تێپەڕاندووە. یەکەم قۆناغی تیۆلۆژی، کە بریتییە لەوەی کە هۆکارە سەرەتاییەکان بە گشتی خواکان بە هۆکاری ڕووداوە جۆربەجۆرەکان لە قەڵەم بدرێن. گرووپە ڕۆحانییەکان لە ناو ڕێکخراوگەلی لەباری کۆمەڵایەتییەوە بەهۆی ئەو جۆرە بیرکردنەوە و دەسەڵاتێکی ڕاستەقینەیان هەیە. دووەم قۆناغی بازدانی میتافیزیک، لەم قۆناغەدا مرۆڤ هەوڵی ئەدا پشت بە بەڵگەگەلێکەوە ببەستێت کە جیاوازییان لەگەڵ کۆمەڵگا و ڕێکخراوە ئینسانییەکاندا هەیە و هۆکارە گشتییەکانی تر، واتە یەکە میتافیزیکییەکان سەقام دەگرن و دۆگماتیزمێک سەرهەڵ ئەدات کە لە ڕووی هەموو واقیعیەتەکانەوە و هەروەها دەبێتە پاشکۆی هەندێ پرەنسیپی نائەزموونی وەک ئایدیای ئازادی و ڕەها، فەزیلەتی نەگۆڕ و هتد. سێهەم قۆناغی پۆزیتیۆنیسم کە بە پشتبەستن بە تێڕامان و لێکۆڵینەوە زانستیانە و بە ئەزموون و کردەوە لێکۆڵینەوە لەسەر هۆکاری دیاردەکان دەکات، دەبێت تەنها ڕەوشی فەلسەفەی پۆزیتیونیسم ڕێکەوتن لەگەڵ ڕاستیەکاندا بێت. ئەم فەلسەفە ئەبێ لە ئامپریزم و تەسەوفیش خۆی بپارێزی و دژی لێکۆڵینەوە لەسەر یاساگەلی دیاردەکان بکات، واتە پەیوەندییە هەتاهەتایەکانی نێوان ئەو دیاردانەی کە لەبەر چاو ئەگیردرێن، ئەگەر ئەم دیاردانە بە کۆمەڵ یان هێدی هێدی لێکۆڵیان لەسەر بکرێت و بە هۆی وێکچوون یان پۆلێن کردنەوە بەیەکەوە ببەسترێنەوە، بە هیچ شێوەیەک نابێت هۆکارە ڕەهاکان یان سروشتی ناوەکی شتومەکەکان لێک بدرێتەوە، چونکە فەلسەفەی پۆزیتیۆنیست ئەوەیە کە هەمیشە جەخت لەسەر نیسبەت دەکاتەوە وەک لە ڕەهابوون. لە ئاکامدا بە بڕوای کۆنت پیسکۆلۆژی دەبێ کۆتایی بە بوونی خۆی بێنێت و لە نێوان بیکۆلۆژی و سۆسیۆلۆژیدا دابەش بکرێت، چونکە بە قسەی ئەو تاک ئەبستراکێتی سکولاستیکییە و تەنها جۆری مرۆڤ ئەمری واقیعە. وەک چۆن لە فیزیک یان شیمیدا هێزەکان سەرەتا بە شێوەی وەستان و هاوسەنگی، رکود و تعادل، و پاشان لە حاڵەتی چالاکی و جوڵانەوەدا تاقی دەکرێنەوە. سۆسیۆلۆژیش ئەبێ بریتی لە دوو بەشی بنەڕەتی بێت. یەکەم بەشی هاوسەنگی کە بارودۆخی سەقامگیر سروشتی ژیان و کۆمەڵگاکان بخاتە بەر لێکۆڵینەوە. دووهەم بەشی دینامیک کە لێکۆڵینەوە لەسەر یاساکانی کامڵبوونی کۆمەڵگا بکات. ئاگۆست کۆنت بە درێژایی پێدانی سوننەتە گەردوونەکانی کۆندریسە و سان سیمۆن دان بەوەدا ئەنێت کە گۆڕان دەبێتە هۆی پێشکەوتنی مرۆڤایەتی، بەڵام لەگەڵ ئەوەشدا لە ڕیزی ئەو هزرمەندانەدایە کە ئاژاوەگێڕییەکانی شۆڕشی فەڕەنسایان بە ناڕەوا و نادروست. زانیوە و ویستویانە ڕێگە لە سەرهەڵدانی شۆڕشی گەورەی لەو جۆرە لە ئایندەدا بگرن. بە قسەی کۆن بایەخ و پراکتیکی سۆسیۆلۆژی ئەوەیە کە لە حاڵەتی هاوسەنگی کۆمەڵگادا بارودۆخی نەزمی کۆمەڵایەتی لە حاڵەتی دینامیکی یاساکانی پێشکەوتنی کۆمەڵگا بدۆزێتەوە، دەستنیشانیان بکات. بەڕای ئەو دەتوانرێت شانبەشانی نەزمیش پێشکەوتنی بەردەوامی مرۆڤایەتی مسۆگەر بکرێت. کەواتە نەزم و پێشکەوتن دروشمی سیاسەتی پۆزێتیۆنیزمە. ئاگۆستین کۆنت لە کۆتایی تەمەنیدا دەستی بەوە کرد کە ئەرکی سەرشانیەتی بەبێ چاوەڕوانکردنی کۆتاییهاتن و کامڵبوونی زانستی کۆمەڵگا ڕێکخراوێکی ئایدیالی کۆمەڵایەتی پێشنیار بکات. پاشان بەهۆی وەڕسبوونێکی لەڕادەبەدەر و تەنانەت گومانیشی لە میتۆدە تایبەتیەکانی خۆی کرد و وتی، ئەمڕۆ بوێرانە دەتوانم بڵێم کە مێشکی لاوازی ئێمە هەرگیز ناتوانێت زانستە تەواو مادییەکان دەرک پێ بکات. بە بڕوای کۆن تەنها ڕێگەی چارەسەرکردنی کێشەکانی کۆمەڵگا ئەوینێکی ویستی جیهانی یەکجار بەهێزە کە تاکەکان بەرەو لای یەکتری ڕابکێشێت و لە پلەی یەکەمدا ئەبێ مرۆڤ ببێتە ئامانجی ئەم ئەوینە. خۆ ئەگەر سەرەڕای ئەوەی کە فەیلەسوفانی سەدەی هەژدەیەم بە هۆی ئەم ئیستیدلالانەوە بە سیاسەتێکی لیبراڵی ئەگەیشتن، بەڵام ئاگۆست کۆنت نەیویست ڕێکخراوێکی کۆمەڵایەتی لەبری کەسایەتییەکی دەسەڵاتدار و ڕێبەر دابنرێت و دەسەڵاتی ناوەندی کاریگەری لەسەر هەموو بوارەکانی ژیانی کۆمەڵایەتیدا دابنێ. کۆنت تەنانەت بە توندی دژایەتی ئازادی فکری دەکرد، چونکە پێی وابوو لەناو ماتماتیکدا ئازادی ئیرادەی بوونی نییە. ئەوەی کە لە بێ نەزمییەکانی هەڵقوڵاوی شۆڕشی 1848 دا بە تەواوەتی وەڕس بوو، بوو بە پێشوازیی لە کودەتایەکی ناپلیۆنی سێیەمی کرد. ئاگۆست لە کۆتایی ژیانیدا بڕیاری دا بە باشترین شێوە چۆنێتی حکومەتە ئایدیالیەکەی خۆی وەسف بکات. ئەو دەیویست مەزهەبێک بێنێتە ئاراوە و مرۆڤپەرستی کە خۆی بە بوونەوەری گەورە ناودێری ئەکرد بکات. بناغەی ئەو مەزهەبە، هەر بۆیە هەوڵی ئەدا کەڵک لە هەموو ڕێوڕەسمە باوە ئاینیەکان و هەروەها کەڵک لە دامەزرێنار و گەورە پیاوانی و کاروبارەکانیان وەربگرێت. لەو مەزهەبەدا کۆتایی لەو مەزهەبەدا کۆیان بکاتەوە. بە هۆی ئەم مەزهەبەوە لیژنەیەکی ڕۆحانی کە بە هۆی دەسەڵاتێکی باڵا و لە هەمان حاڵیشدا مەزهەبی زانستی و سیاسییەوە ئەندامەکانی خۆی هەڵئەبژێرێت. دەبێت چارەنووسی مرۆڤیش هیدایەت بکات. ئێمە لێرەدا بۆ جارێکی تر ئایدیالی ئەفلاتون و فیساغۆر واتە کۆمەڵگایەکی تیۆکراتیک لە کۆمەڵگایەکی عەقڵانی و زانا بەڕێوەی ئەبەن بەدی ئەکەین. بەڵام کۆنت ئەوە ڕوون دەکاتەوە نەک تەنها پیاوان بەڵکو ژنانیش ئەبێ لەم دەزگا باڵا و ڕۆحیانەدا بەشداری بکەن و وەک دایک و ئیلهام بەخش ڕێزێکی زۆریان لێ بگیرێت. بەم جۆرە ئۆگۆست کۆنت سەرئەنجام دەستی کرد بە گەڕان بە دوای ئەو زنجیرە پلە و پایەگەلەی کە باس و لێکۆڵینەوە هەڵئەگرن و دەتوانین بڵێین کە بەم جۆرە دەیویست زنجیرە پلە و پایە کۆمەڵایەتییەکان لەسەر بناغەی ئایین دابمەزرێنێت. زۆربەی خوێنەرانی کۆنت وەک لیسترە بە تەواوەتی ئەم بەشە نۆرماتیڤەی فەلسەفەی کۆنتیان خستە لاوە، بەڵام هەندێکیان بە پێچەوانە، بەو پەڕی لۆژیکی بوونی فەلسەفەی کۆنت و هەروەها بەڵگەیەک بۆ ئازایەتی کۆنتیان کۆنتیان لە قەڵەم ئەدا، چونکە بە بڕوای ئەو کۆنت تەنها پشتی بە ڕەخنەگرتن و لێکۆڵینەوەگەلی سادەی فەلسەفی نەبەستووە، بەڵکو بیری لەوە کردووە کە لەگەڵ واقیعدا ڕووبەڕوو بێتەوە و ئاسەوارێکی بەکەڵک و پراکتیکی بێنێتە ئاراوە. ئیستوارت میل، ساڵی 1806 تا 1873 زایینی، یوتلیتالیزم، بەهۆی بیروڕاکانی ئیستوارت میلەوە لیبرالیزم و ئەو لایەنە سۆسیۆلۆژیکەی کە پێشتر لە سەدەی هەژدەیەمدا هەیبووە سەرلەنوێ بەدەستی هێنایەوە. تا ئەو سەردەمە هەندێ رووداوی تازەی جۆراوجۆر روویدابوو، وەک شۆڕشی پیشەسازی و هەژاری چینی کرێکار و زیادبوونی لە ڕادەبەدەری جەماوەر و ئیمپرالیزم و فرەخوازی و تەماحی ئیستیعماری و ئابووری و کۆبوونەوەی هێدی هێدی کرێکاران لە ناو سەندیکاکان و هیتر و ئەو ڕووداوانە تازانە بوونە هۆی ئەوەی کە زۆربەی هزرمەندان لە جیاتی بیرکردنەوە و تێڕامان زیاتر خەریکی کاری کردەکی عەمەلی ببن. هەندێکیان کە لە داخوازەکانی خەڵکی ترسابوون بەدوای ڕێکخراوێکی لە بواری کۆمەڵایەتیدا بوون تا لەو ڕێگەیەوە خەڵکی سەرکوت بکەن و هەندێکی تر وەک بلانکە سورل تەنها ڕێگەچارەیان لەوەدا دەبینی کە چینە هەژارەکان وەک ڕێکخراوێک نیمە سەربازیان لێ بێت و ناڕەزایی خۆیان. ئەم دوو ڕوانگە دژبەیەکە بیروڕاکانی ئەو مێژوونووسانە ئەهێننەوە یاد کە پێیان وابوو مێژووی مرۆڤ هەڵقوڵاوی زنجیرە تاقیکاریگەلی هێز و جۆربەجۆرەکانە. ئیستوار میلەر ئازادیی بیرکردنەوەی لە سەروو هەموو شتێکەوە دانا و لەو باوەڕەدا بووە کە ئەم ئازادییە تا ڕادەیەک بە ئاسانی کێشەکانی تر چارەسەر ئەکات. ئەویش وەک فۆریا خوازیاری ئازادییەکی هەمەلایەنە بووە، چونکە پێی وابووە لەناو بردنی جەبر و ئازاری جەستەیی بە تەنها بەس نییە، چونکە زۆربەی کات لە کۆتوبەندکردنی بیروڕاکانی گشتی و کۆنتڕۆڵکردنی ئاکار لە ڕووی ڕۆحییەوە ئینسان بە کۆیلە ئەکات. لە ئینسانیشدا هاوڕەنگ بوون و پەیڕەویکردنی وەک هێزێکی ئاکاری کەمتر و لاوازتر لە هێزی جەستەیی ئازادی تەنها ڕێگەی خۆیان تەنها ڕێگەی خۆپاراستن لە مەترسی و وەستان و داڕمانی فکریە، بەتایبەتی ئازادی دەربڕینی بیروڕاگەلی تازە، چونکە تەنها سەرچاوەی پێشکەوتنی بەردەوامە و هەرگیز کۆتایی نایەت. هەروەها هێندەی ژمارەی کەسایەتییەکان ناوەندگەلی سەربازیی ڕیفۆرمخواز دائەمەزرێنێت. کەواتە بەهۆی جوڵانەوەی زۆربەی کات پێشبینینەکراوی تاکەکانەوەیە کە کۆمەڵگە فۆرمێکی تازە لەخۆی دەگرێت و بە تەواوەتی ڕژێمەکەی ئەگۆڕێت. ئیستوار میلەر سەرەڕای بایەخدانی زۆریش بە پۆزیتۆنیزم و ئاگۆست کانت ئیستدلالە نۆرماتیڤەکانی پشتگوێ خست و هیچ بایەخێکیشی بۆ ڕژێمە دیکتاتۆرەکان و قایل نەبووە تەنانەت ئەگەر لەلایەن کۆمەڵێک لە بیرمەندان و زانایانیشەوە ئیدارە بکرێت. بە وتەی ئەو، بە مەبەستی پێکهێنانی گۆڕانکاری ئێستا تەنها دوو ڕێکخراو لە ئارادان کە بۆ گەیشتن بە سەرکەوتن و پێشکەوتن لەگەڵ یەکدیدا ململانێ ئەکەن و ئەوانەش بریتین لە دیموکراسی و بیرۆکراسی و تەنها ڕێگەیەک کە لەبەردەممانایە ئەوەیە کە دیموکراسی کەڵک لە بیرۆکراسی وەربگرێت و کۆنترۆڵی بکات و هیچی تر. هەروەها ئەوەش دەڵێ کە دیکتاتۆرییەکی باش لە وڵاتێکی کەم تا زۆر شارستانییەتدا لە تیۆرێکی خراپیش خراپترە، چونکە هێز و دەسەڵات و توانای داهێنانی خەڵک هزر و لاوازتر ئەکات. ئیستوار میلەر هەوڵی دا بۆ ئابووری لیبراڵی لەگەڵ کۆمەڵگادا ئاشت بکاتەوە بەم دەرئەنجامە دەگات. بڕیاری دا لەم بارەیەوە ڕەنگە گرێدرابێت بە دەست نیشان کردنی ئەو مەسەلەیەوە کە کام یەک لەو دوو سیستەمە ئابوورییە ئەتوانێت لەگەڵ زیاترین ڕادەی ئازادی و ئیختیاری مرۆڤدا سازگار بێت. چونکە کاتێ کە هەموو کەرەسە و پێداویستییەکانی ژیان دابین کرا، هەستکردن بە ئازادی ئەبێتە یەکێک لە بەهێزترین پێداویستیە شەخسییەکان. شەخسییەکانی مرۆڤ و لە جیاتی ئەوەی کە حەز و تاسەی بەرامبەری کامڵبوونی بەهرە فکری و ئاکارییەکانی کەم بێتەوە، بە پێچەوانەوە ڕوو لە زیادی لە زیادبوون ئەکات. ئیستوار میلەر بۆ هەڵسەنگاندنی ئەرزشی ڕێکخراوە کۆمەڵایەتییەکان کۆمەڵایەتییە جۆراوجۆرەکان بە دوای پرەنسیپێک پرەنسیپگەلێکدا ئەگەڕا کە هیچ جۆرە لایەنگرییەکیان تێدا نەبێت. بە بڕوای ئەو باشترین ڕێکخراوی کۆمەڵایەتی ئەوەیە کە بتوانێت زیاترین ڕادەی کەڵک وەرگرتن لە ئاسایشی مادی و ئازادی بۆ زیاترین ژمارەی خەڵک دابین بکات. بەڵام ئەم دیدگایە واتە یوتیلیتاریزم لەو سەردەمەدا بە شتێکی نائاکاری لە قەڵەم ئەدرا. لە لایەکی ترەوە سەرەڕای ئەوەی ئەوە کە ئیستوار میلەر ڕەخنەکانی ڕیکاردۆ ڕیکاردۆ مالتیوسی لە دژی زێدەڕەوییەکانی دینامیزمی ئابووری و بەتایبەتی لەو دینامیزمە ڕوو لە زیادبوونەی کە بەهۆی ئازادییەوە سەری هەڵدابوو پەسەند کردبوو، بەڵام ڕێگەچارەی ئەم مەسەلەیە بە بڕوای ئەو لە جیاتی ئەوەی کە ئینسان دابنیشێت و چاوەڕێی بەڵا ئاسمانیەکان بێت بە مەبەستی کوشتار و کەمبوونەوەی ژمارەی جەماوەری خەڵک، ڕاهێنانی ئازادیی جنسی لەگەڵ ئەوەشدا کەمکردنەوەی زاوزێ بووە. سەرەنجام ئیستوار میلەر کە بەردەوام بەدوای سازگارترین بارودۆخدا بۆ گەشانەوە و دەرکەوتنی کەسایەتی مرۆڤدا بووە، لە دوو ڕوانگەی مافی مەدەنی و مافی سیاسیەوە ڕۆڵێکی کاریگەری هەبووە و لە ئازادی ژناندا بیروڕاکانی ئەو لەم بارەیەوە بە نیسبەت دروست و ڕاشکاوانەتر لەوانەی ئاگۆست کۆنت بوون، چونکە کۆنت زیاتر لە ڕووی ئیحساسییەوە لایەنگری ژنانی ئەکرد. بە بیروڕای ئیستوار میلەر پەیوەندی نێوان ژنان و پیاوانی هەر گەلێک گرنگترە لە پەیوەندی لەگەڵ گەلانی بیانیدا و مەسەلەی ئازادی ژنان بەهۆی پێشکەوتنەکانی داهاتووی مرۆڤەوە هێندەی مەسەلەی ڕزگاریبوونی چینە هەژارەکان گرنگی هەیە. ئەویش وەک فۆریە لەو باوەڕەدایە کە ژنان قوربانی پاشماوەی داب و نەریتن و خورافاتە سەرەتایەکانن کە ئەمڕۆ هیچ بیانوویەک بۆ درێژەپێدانیان نەماوە. مارکس و مارسیالیزمی مێژوویی لە ساڵی 1818 تا 1883 زایندی. ئەندێشەکانی مارکس تا ڕادەیەک لە پیزۆتۆنیزم ئەچن، ئەویش وەک ئۆگۆست کانت مەسەلە میتافیزیکیەکانی بە تەواوەتی خستۆتە لاوە و سەرجەم هەوڵ و تەقەلاکانی بۆ ڕاڤەکردنی دیاردەکانی کۆمەڵگا تەرخان کردووە. لە ئاسەوارەکانی مارکسدا سۆسیۆلۆژی بە مانا تایبەتیەکەی تا ڕادەیەک ڕۆڵێکی پلە دووەمی هەیە و تیۆرە ئابوورییەکانی لە پلەی یەکەمدا واتە زیاتر گرنگایەتی بە تیۆرگەلی ئابووری داوە وەک بە سۆسیۆلۆژی. لایەنە بنەڕەتیەکانی میتۆدی سۆسیۆلۆژیەکەی کارۆڵ مارکسی بەم شێوەیە لای خوارەوەیە. مارکس وەرگۆڕانە یەکلایەنەکەی هیگڵ کە تێیاندا تێزە بە تێز بە تێپەڕ لە ئانتی تێز لە دوا قۆناغدا بە ئەبێ بە سەنتێز و دەگۆڕێت بە دیاردەیەکی ئاڵۆزتر کە تێیدا تێز و ئانتی تێز بە هات و چووەیەکی دوولایەنە، ئیستقرایی، کاریگەری لەسەر یەکدی دائەنێن. دیالێکتێکی مارکسیستی بە هیچ شێوەیەک وەک دیالێکتی هیگڵ جۆرە زمانبازییەکی بێکەڵک و بێمانا نییە، بەڵکو شیکردنەوە و لێکدانەوەیەکی پۆزێتیڤە لەسەر هێزە کاریگەرەکان و بەتایبەتی ئەو کاریگەریانەی کە لەسەر یەکدی دایدەنێت. مارکس ئەم شیکردنەوە و لێکۆڵینەوە لە گۆشەنیگای دیانیمیکییەوە واتە بە مەبەستی دەرککردنی هۆکار و چۆنێتیی گۆڕانکارییە کۆمەڵایەتییەکان ئەنجام ئەدا. هەر کۆمەڵگایەک لەناو خۆیدا هەندێ شتی دژبەیەک و هەروەها هەندێ هێزی دژبەیەکی هەیە. ئەم شتە دژبەیەکانە جۆراوجۆرن و هەندێکیان وەک کێبڕکێ نەتەوەیی و ئاینییەکان و دوابەدوای یەک دنیایان خەڵەتانی خوێن کردووە. بەڵام بە ڕای مارکس ململانێی چینایەتی گرینگترین کێشەی کۆمەڵایەتییەکانە و بە هەر حاڵ کۆمەڵگا تەنانەت دێرین بێت یاخود فیۆدالیتە جۆرێکە لە ململانی. مارکس بەرامبەر ئەو کەسانەی کە ڕەخنە لە بنەڕەتیبوونی ئەم جۆرە دوژمنایەتییانە ئەگرن و پێی لەسەر ئەوە دائەگرن کە کەمتر لە دوژمنایەتییەکانی دیکە شەڕ و ئاژاوە ئەخەنەوە، بەم جۆرە وەڵام ئەداتەوە کە دژایەتییە نەتەوەیی و ئایینییەکان غافڵ کردنی خەڵک لە ململانێی چینایەتییەکان و دوژمنایەتییە ڕاستەقینەکان دەشارنەوە. هەروەها پێی وایە ململانێ ناچینایەتییەکان و هەروەها ئەو دەستدرێژییە لاوەکی و دەستکردانەی کە بۆ غافڵکردن و ڕێونکردنی خەڵکی ئەنجام دەدرێن زۆربەی کات نابەرهەست و نائیرادین و لێرەدا دەتوانین تەوژمی ئیستدلالەکانی شەکەکانی سەدەی هەژدەیەم بە تایبەت واڵتەر هەست پێ بکەین. مارکس بە توندی ڕەخنە لە بەرەو گەندەڵی بردن و غافڵکردنی و هەڵخەڵەتاندنی خەڵکی دەگرێت و بە بڕوای ئەو کۆمەڵگای سۆسیالیستی کۆمەڵگایەک ئەبێت کە مرۆڤ تێیدا نابێ بە کۆیلەی بۆتە ئینسانیەکان یان ئایدۆلۆژیکە باڵاکان، هەروەها مرۆڤ لە کۆمەڵگایەکی لەو جۆرەدا لە جەبری خەسارکردن و ڕوخاندنی کەسایەتی و هێزی کاری خۆی ڕزگاری ئەبێت. بە بڕوای مێژوونووسێکی فەلسەفی ئەم تیۆرە پڕەنسیبی ئاکاری کردەکی کۆنت ئەهێنێتەوە یاد و دەست نیشانی دەکات. دوژمنایەتیە کۆمەڵایەتیەکان چۆن ئەگۆڕێن و بە وتەی مارکس پەیوەندیە کۆمەڵایەتیەکان هاندەری سەرەکی گۆڕانکاریە کۆمەڵایەتیەکانن، لەگەڵ ئەوەشدا هەڵقوڵاوی جۆری بەرهەمهێنانن و لێهاتوویی مارکس لەوەدا بووە کە باشترین شێوە گرنگایەتی پەیوەندی نێوان شێوەکانی بەرهەمهێنان و ڕێکخراوە کۆمەڵایەتیەکان دەستنیشان کرد. ئەم ڕێکخراوانە کە بە پێی ژینگە و کەش و هەوای تەکنیک دائەمەزرێن، سەربەخۆ لە ئیرادەی مرۆڤن، کەواتە لەم ڕووەوە مارکس بە تەواوەتی خاڵی بەرامبەری هیگڵە. بە بڕوای هیگڵ ئایدیا مێژوو ئەهێنێتەوە ئاراوە، بەڵام بە بڕوای مارکس مێژوو بە تایبەتی ژێرخانی ئابووری ئایدیا ئەهێنێتە ئاراوە. هەروەها بە بڕوای مارکس چەمکی ئایدیا پرەنسیپێکی میتافیزیکی نییە، بەڵکو بریتیە لە هەندێک تێز و پرەنسیپی سیاسی و هەروەها مافی کۆمەڵایەتی، کەواتە بە بڕوای ئەو هەموو شتێک لەسەر بناغەی مادە ڕاوەستاوە. هەر لەبەر ئەوەیە کە تێزەکانی مارکس بە مارسیالیزمی مێژوویی ناودێر کراوە. لەناو ئەندێشەکانی مارکسدا هەندێ لایەنی فاتالیستی بەدی دەکرێت. یەکەم، هەژاری چینە دەستکورتەکان بە هۆی خراپکاری و دڵپیسی مرۆڤەوە نەهاتۆتە ئاراوە، بەڵکو بەرهەمی جۆری کارکردنی ماشینی ئابووری و ئاکامی گۆڕانکاریەکانی نائیرادییە. دووهەم، ڕەوشی تاکەکانی مرۆڤ بەستراوەتەوە بە ڕۆڵی پەیوەندییان بە بزاوتە جۆراوجۆرە ئابوورییەکانەوە. ئەمە مانای چی دەگەیەنێت و مرۆڤی کۆیلەی ئابووریش ئۆکۆنۆمیستە کلاسیکەکان ئەهێنێتە یاد کە بۆ خۆشی بە جۆرە جەبرێکی سادەی ئابوورییەوە بەسترابووەوە. سێیەم، مارکس پێشبینی دەکات کە لە ئاکامی پێشکەوتنی تەکنیک و گۆڕانکاری ئابووریدا، بە تایبەتی بە ناوەندبوونی کارخانە پیشەسازییەکان، ئەو دەزگا ئابوورییانەی ئێستا کە لەسەر بناغەی قازانجی تاکەکەسی، کاپیتالیزم، ڕاوەستاوە، سەرئەنجام هەڵئەوەشێنێتەوە. چوارەم، هەر بەو شێوەی کە ئاگۆست کانت پۆزۆتینیۆسم بە لوتکەی ئەندێشەکانی خۆی لە قەڵەم ئەدات، مارکسیش دوای پیشاندانی ئەوەی کە هەموو شێوەیەکی ژیانی کۆمەڵایەتی هەندێ دوژمنایەتی تایبەت بە خۆی دەخوڵقێنێت، سەبارەت بە دوژمنایەتی ناو ئەو کۆمەڵگایەی کە خۆی پێشبینی ئەکات و هەروەها سەبارەت بە شێوەی تازەکانی زنجیرە پلەوپایە کۆمەڵایەتیەکانی ئەو کۆمەڵگایە هیچ قسەیەک ناکات. لێرەشدا ئەم لایەنە سەرنج ڕاکێش و هاوبەشی زۆربەی تێزە گەورەکانی سۆسیۆلۆژی نۆرماتیڤە کە هەموویان هەوڵی دامەزراندنی دەزگایەکی سەقامگیرکردنی ئەدەن بەدی دەکرێت. شانبەشانی ئەم گەشبینەدا گەڕانێکی گراییش، ئیرادی و شۆڕشگێڕانە لەناو ئەندێشەکانی مارکسدا دەبینرێت. بەڕای ئەو کاتێ کە مرۆڤ بزافە ئابوورییەکانی دەرک بکات و بتوانێت لێکیان بداتەوە، دەتوانێت بە شێوەیەکی کاریگەری دەستیان تێوەربدات و ڕەوتەکانیان بگۆڕێت. ئەمەش کاتێکی لەبارە بۆ بەگەڕخستنی ئیرادە و دەستپێکردنی هۆکاری سوبژێکتیڤ لە کۆمەڵگادا، لەگەڵ ئەوەشدا مارکس ئەگەر شکست هێنانی ئەم هۆکارەش لەبەر چاو دەگرێت، ئەڵبەتە لەو حاڵەتە دواییەدا هیچ ڕووداوێک ناقەومێت یان تەنانەت ڕەنگە ڕوو لە ئاوابوون بکات. دیارە لە درێژەی ڕەوتی خۆگونجاندن لەگەڵ بارودۆخی تازەدا خۆپاراستن لە ئاژاوە تازەکانیش ئاسان نییە و بگرە زۆر سەختیشە، بەتایبەتی چونکە چینە دەسەڵاتدارەکان لەم ڕووەوە کە پلەوپایە و پیشەی خۆیان لەدەست داوە مقاومەت ئەکەن. ئەم لایەنە تەنانەت کە هەڵقوڵاوی گەشەسەندنی ئاسەواری مارکس و هەروەها درێژخایەن بوونی زەمانی گۆڕانکاریە فکریەکانی ئەون. هەندێ قوتابخانە و حیزبی سیاسیی هێناوەتە ئاراوە کە هەموویان خۆیان بە لایەنگری ئەو دەزانن و هەندێ کەسی وەک برۆنتیسن و جۆرسن هەروەها پێشینەکانی بزافە سۆسیال دیمۆکراتەکان و هەندێ داگەرانی هێمنایەتی خوازی و گەشبینانەی هەیە و لایەنگری ئازادی تاکەکەسیشن و تاکەکەسیشن و خوێندکارەکانی تری مارکسیش نوێنەری خواستە شۆڕشگێڕانە لیبرالەکانی مارکسن. بەتەواوەتی ئاسەوارەکانی لینین و تیۆریسنەکانی دیکەی بزافی کۆمۆنیستی نمونەیەکی تەواوی ئەو مەسەلەیەن. لێکدانەوەی ئەم تێزانە کە لە بنەڕەتدا سیاسین و هەندێ ئامانجی خێرا و پراکتیکییان هەیە، لە بازنەی سۆسیۆلۆژی زانستدا ناگونجێن. بە هەر حاڵ دەتوانین بە ڕاشکاوییەوە ئەوەش بڵێین کە دوای سانت ئۆگۆستین هیچ تێزێکی سۆسیۆلۆژی لە بواری پراکتیکییەوە هێندەی تێزە مارکسی سەرکەوتوو نەبووە. ئەم تێزە ئەمڕۆ بە شێوەیەکی ڕەسمی ڕەسمی و ڕاستەوخۆ ئیلهامبەخش گرنگترین بزاڤگەلی سیاسی هاوچەرخە. هەنووکە لە کیشوەری کۆندا ڕەگەزی سپی لە نێوان دوو داگەڕانی دیاریکراودایە، تا ڕادەیەک بە دوو بەشی یەکسانی دابەش کراوە. ئایدیاکانی مارکس بە دوو فۆرمی دیکتاتۆری و لیبرالەوە بە شێوەیەکی ڕەسمی ڕێکخراوەکانی چەند دەوڵەتی گەورە ڕێبەرایەتی دەکەن. ڕووداوە تازەکانیش ئەوە دەردەخەن کە فەلسەفەی مارکسیزمی شۆڕشی گەورە ڕێبەرایەتی ئەکات، کە ئاژاوە و شڵەژاوێتی ڕێکخراوە کۆمەڵایەتییە دێرینەکان و جۆری بیرکردنەوەی کۆنی هەندێ گەلانی ئاسیایی ئەو مەسەلەیە دەسەلمێن و بەتایبەتی ئەمڕۆ پێدەچێت جیهانبینی تایبەتی چینی بەتایبەتی لۆژیکی تائۆ تائۆ و فەلسەفەی کۆنفیسیسۆ بە قازانجی مارکسی پشتگوێ دەخرێت. هێربێرت ئیسپێنسر. کۆڵۆنسیۆنالیزم لە ساڵی 1820 تا 1903 زایینی، ئەویش وەک ئاگۆست کانت سۆسیۆلۆژی لە سەروو هەموو زانستەکانەوە دادەنا. سۆسیۆلۆژی ئیسپێنسر سۆسیۆلۆژیکی تەرکیبی و ئەنسکلۆپیدیکە، بەڵام ئەو لە ڕاستیدا دەیویست پرەنسیپی گۆڕانکاری کە لەو سەردەمەدا پاش لامارک و داروین سازگارییەکی یەکجار زۆری لەگەڵ فەلسەفەدا هەبووە. کاسێتی چوارەم دیوی یەکەم لە پەرتووکی دامەزرێنەر و سەرهەڵدانی کۆمەڵناسی لە لاپەڕە 91. ئەویش وەک کۆنت پێی وابوو لە هەموو شێوەکانی ژیان درێژەی هەمان شێوەکانی پێشتر و لە هەمان کاتیشدا دەستپێکەری شێوەیەکی تازەن. لەم ڕووەوە یاسای ئەو گۆڕانکارییەی کە ئیسپێنسێر دای ئەنێت بریتییە لە گۆڕانی هێدی هێدی کۆمەڵێکی یەکڕەوت، یەکخواند، بە کۆمەڵێکی فرەچەشن. واتە لە هەموو بوارەکاندا ڕەوتێکی سەرهەڵدانی جیاواز لە ئارادایە. گروپگەلێکی ئینسانی لە کۆمەڵگادا سەرەتا وەک دەستکەلێن کە هەموو ئەندامانی لە ڕووی فکری و تەکنیکی و ئابوورییەوە یەکسانن، پاشان دەبنە کۆمەڵانێکی ئاڵۆز کە تێیدا دابەشکردنی کار و پەیوەندییە قەزاییەکانی نێوان تاکەکان ڕوو لە جیاوازی و ناتەبایی دەکەن. کۆنت بە هۆی باوەڕمەندی بە پچڕانی دیاردە جیهانییەکان میکانیزمی گەیاندە ئەوپەڕی خۆی و سەرەنجام باوەڕی بە جۆرە فینالیتە پەیدا کردبوو. بەڵام بە بڕوای سپێنسەر ئەو فینالیتەیە بەشێک بوو لە گۆڕان، هەروەها بە کۆمەڵە قۆناغگەلێکی لە قەڵەم ئەدا کە بوونەوەرێکی نادیار بۆ گەیشتن بە هاوسەنگی تێیدا تێیان دەپەڕێنێت. جیا لەوەش لەم ئەم هاوسەنگییە لای ئیسپێنسەر شتێکی بڕوا قەتعی نەبووە و هەروەها تەمەنێکی درێژخایەنیشی بۆ قایل نەبووە. ئیسپێنسەر شیکردنەوە و تێکدانی توخمە جۆراوجۆرەکان کە لای ئەو مانای هەڵوەشانەوە و داڕزان دەدات، بە ڕەوتێکی دژە گۆڕان لە قەڵەم ئەدا. ئیسپێنسەر لە ڕووی سیاسییەوە کۆنپارێزە، محافظەکارە، بەڵام بە شێوەیەکی پێچەوانەی کۆنت بە ڕای ئەو. ئیرادەی تاکەکەسی تا ڕادەیەک بە هیچ شێوە و لە هیچ مەسەلەیەکدا کاریگەری نییە و گۆڕانکاری گشتیش هەڵقوڵاوی هەندێ عادەتی بەرهەستە کە لە هەندێ تایبەتمەندی بۆماوەیی ئۆرگانیکەوە سەرچاوەی گرتووە، خاوەن ئیختیاری ڕاستەقینەی چارەنووسی جەماوەریشە. چییەتی و خواستەکانی خودی ئەوان ئەوانە، کەواتە بە ڕای ئیسپێنسەر هەموو بڕیارێکی تاکەکەسی بە مەبەستی گۆڕان دروستکردن تەنانەت لە لایەن دیکتاتۆرێکی عاقڵەوە وەک کەسێک کە ئاگۆست کۆنت تەسەوری ئەکرد ڕەتکراوەتەوە و شتێکی ناعەقڵانییە. لەگەڵ ئەوەشدا کۆمەڵگاکان بە ئاسانی خۆیان لەگەڵ بارودۆخگەلی تازەدا ڕێکدەخەن. ئیسپێنسەر هەوڵی ئەدا یاسایەکی گشتی بۆ گۆڕانی کۆمەڵگاکان دابنێت، بەڕای ئەو کۆمەڵگاکان دوو جۆرن، یەکەم جۆری سەربازی کە تێیدا جەبر و زۆر و دەسەڵات زاڵە واتە فیۆداڵیتە. جۆری دووەم پیشەسازی کە لەسەر بناغەی دابەشکردنی کار دامەزراوە و تێیاندا بیرمەندان، ئەندازیاران و کارخانەدارەکان جڵەوی دەسەڵاتیان بەدەستەوەیە. سەرەنجام ئیسپێنسەر لەو ڕووەوە کە کردەگەلێکی جۆراوجۆری کۆمەڵایەتی بە کردەوەگەلی ئۆرگانیزم دەشوبهێنێت، بە یەکێک لە بناغەدانەرە سەرەکییەکانی ئۆرگانیزم دەژمێردرێت، بەڵام ئەویش دەهێنێتەوە یاد کە سەرجەمی ئۆرگانیزمی حەیوانی تەنها یەک دەزگای عەسابی هەیە، لە کاتێکدا کە جەستەی لە جەستەی کۆمەڵگادا هەموو ئەندامان ئەو دەزگایان هەیە. ئیسپێنسەر لەو مەسەلانەی سەرەوە بەو دەرەنجامە گرنگە دەگات کە لەبەر ئەوەی شعور و هزری کۆمەڵایەتی لە یەک بە یەکی تاکەکانیدایە نەک لە هەموویاندا، کەواتە ئامانجی ژیانی کۆمەڵایەتیش تاکە. بە واتایەکی تر ئامانجی تاکە نەک کۆمەڵ. نیچە یان بەرپرچدانەوەی دژە مەسیحێتی لە ساڵی 1844 تا 1900 زاینی. هەرچەندە نیچە بە شێوەیەکی تایبەتی و ڕەسمی سۆسیۆلۆگ نەبووە، بەڵام بە شێوەی ناڕاستەوخۆ کاریگەرییەکی یەکجار گرنگی لەسەر ئەندێشەی کۆمەڵایەتی و سیاسییەکاندا هەبووە، چونکە بۆ یەکەم جار دەستی کرد بە بە ڕەتکردنەوەی سوننەتەکانی مرۆڤدۆستی و یەکسانی خوازی، کە هەر لە سەرەتای سەرهەڵدانی مەسیحیەتەوە تا ئەو سەردەمە بە لایەنی کەمەوە بە شێوەی زارەکی و ڕواڵەتی لە ئارادا بوو. پاشان خۆی بە پاڵەوانی ئاکارێکی ئەرستۆکراتیک لە قەڵەم دا و ڕایگەیاند کە بێگومان کۆمەڵانی خەڵک ئەبێت بێنە ببنە قوربانی ئینسانە گەورەکان. ئەو پیاوە مەزنانەی کە نیچە باسیان دەکات نابێ پابەند بن بەو ڕەحم و بەزەییەی کە لە تەورات و ئینجیل و قورئان لەسەر خەڵکیان واجب کردبوو. بە کورتی بۆ کەسێکی ئەرستۆکرات هەموو شتێک ڕەوا بوو و ئەمەش لە ڕاستیدا نهیلیزمێک بوو کە کۆمەڵانی خەڵک دڵسارد دەکردەوە و دەسەڵاتدارانیشی دڵخۆش دەکرد. نیچە بە هەموو توانایەوە قسە لەسەر قەداسەتی ڕۆمانتیکی ئەفسانیان ئەکات و دەڵێ، پاش سەرکوتکردنی ئەفسانیان ئیدی چ شتێکمان بۆ ئەمێنێتەوە، ئەو شتەی کە خۆی بە ئیرادەی ئیختیاری ناودێر دەکات، لە سەروو هەموو شتێکەوە دادەنێت و لەو بڕوایەدایە کە دەبێ لە سەرووی چاکە و خراپەدا دابنرێت و بە شێوەیەک کە هیچ مرۆڤایەتی و جوامێرییەک ڕێ لە جێبەجێکردنی نەگرێت. نیچە وا پێشبینی کرد کە سەدەی بیستەم سەردەمی کلاسیکی جەنگ ئەبێت. ئەو لەو فەساحەت و ڕەوانبێژییەدا جگە لە ژان ژاک ڕۆسۆ واتای نەبووە. کاریگەرییەکی گەورە و لە هەمان کاتیشدا فرەچەشنی لەسەر بیروڕاکانی گشتی دانا، چونکە تایبەتمەندی هەیە. تایبەتمەندی هەیە، جا نە فکرییەکانی نیچە لەوەدایە کە ناتوانێت بەرنامەیەکی دیاریکراویان لێ هەڵبمێنجێت. لێرەدا دیار نییە کە ئایا مەبەستی لە گەورە پیاوان مورتازێکە یان فەیلەسوفێکی شاکاک یان جەردەیەک. زۆربەی سۆسۆلۆگەکان هەوڵیان داوە وەڵامی ئەو پرسیارانە بدەنەوە، بەڵام نیچە هەروا لەناو تەمومژدا هێشتوونیەتیەوە. تێزەکەی نیچە لە مەسەلەکانی تریشدا هەر بەو جۆرەیە، بۆ نموونە ئایا مەبەست لە ئیرادەی ئیختیار ملهوڕیەتیە بەسەر کۆیلەکاندا یان دزی کردنی نەترسانە یان توندوتیژی کردن لەگەڵ نەفسدا یان ئایا حاڵەتی سەربازی ڕۆح. بە واتای قارەمانێتی پاڵەوان پاڵەوانێکی کەڵەگەتە یان خۆڕاگریی فکرییەکی سەرکێشە لە بەرامبەر زۆرداری و کۆیلایەتیدا. نیچە هیچ بایەخێکی بە دەستنیشانکردنی بیروڕاکانی خۆی نەداوە و هەر بەو هۆیەشەوە شێوەگەلێکی جۆراوجۆری دژەئاکاری پشتیان پێ بەستووە کە قەسابییەکان و کوشتوبڕەکانی نازیسم گرنگترینی ئەوانەیە. بەهەرحاڵ، نیچە لەو بڕوایەدایە کە دەبێ ئەریستۆکراسییەکی تازە بهێنێتە ئاراوە کە لە هەموو کۆت و بەندەکانی ئاکار، خاکەڕایی، جوامێری و بەزەیی و ڕەحم بەدوور بێت. ئەم ئەریستۆکراسییە ئەبێ خاوەنی ئاکارێکی سووکانە بێت و نە لە ڕووی دڵسۆزی و دلۆڤانییەوە بەڵکو وەک ئامرازی بەرتەرتی بەرتەرتی و هەروەها وەک شتێک کە ئەتوانێت بیخاتە خزمەتی ئیرادەی ئیختیاریی خۆی و چاوی لێ بکات. بەشی دووهەم، قوتابخانە جۆراوجۆرەکانی سۆسۆلۆژی. ئاسەوارەکانی هێربێرت ئیسپێنسر لە ڕووی زەمینییەوە دواهەمین بەشی سیستەمەکانی سۆسۆلۆژییە، واتە ئەو سیستەمانەی کە هەوڵیان ئەدا دیاردە کۆمەڵایەتییەکان لە ڕوانگەیەکی گشتی جیهانییەوە بخەنە بەر باس و لێکۆڵینەوە و تایبەتمەندی هاوبەشی قوتابخانە جۆراوجۆرەکانی دوای ئیسپێنسر ئەوە بوو کە هەر کامیان بایەخیان بە یەکێک لە لایەنە جۆراوجۆرەکانی ژیانی کۆمەڵایەتی ئەدا و دواتر ئەم ڕەوشە بە سۆسۆلۆژی هۆکارەکان ناوبانگی دەرکرد. تیۆری هۆکارەکان و هەروەها بە وتەی یەکێک لە مامۆستایان تیۆرە تاک و ڕەهەندییەکان بە گشتی لایەنێکی هاوبەشیان هەیە و ئەو لایەنەش ئەوەیە کە هەموویان ڕوانگەیەکی دیانیمیکیان هەیە. ئامانجی ئەم تیۆرانە زیاتر ئیستدلالی گۆڕانکاریە کۆمەڵایەتییەکانە. هەڵبەتە ئەم گۆڕانکاریانە زۆر ئاشکرا و تەنانەت قابیلی ژماردنیشن، بەڵام ئەم ئاشکرابوونە سەبارەت بە هۆکارەکانی ئەم گۆڕانکارییە کە شڵەژاون و تەنانەت زۆربەی کات نایان بینین و ڕاستی لە خۆ ناگرێت و مەبەستی دەرک کردنیان پێویستە ڕاڤە و لێکۆڵینەوەی لەسەر ڕووداوەکان بکرێت. بێگومان داهێنەرانی ئەم تیۆرانە ئاگایەکی باشیان هەیە سەبارەت بە ئاڵۆزبوونی ئەو هۆکارانەی کە کاریگەریان هەیە لەسەر گۆڕانکاریە کۆمەڵایەتیەکان و کەواتە باس لەسەر گرنگایەتی ڕادە و کاریگەریەکانی هەرکام لەم هۆکارانە ئەکەین. خاڵە هاوبەشەکانی ئەم تیۆرانە بریتین لە. یەکەم، زیاتر بەدوای هۆکارە سەرەکیەکاندا ئەگەڕێین. دوو، بە دەگمەن ئەوە قبوڵ دەکەین کە هەندێ مەسەلە کاریگەریان لەسەر ڕۆڵی ئەم هۆکارانە دانابێت، چونکە ئەو شتەی کە ئەمڕۆ بە هۆکارێکی کاریگەری لە قەڵەم دەدرێت ڕەنگە ڕۆژێکی تر بە هۆی هەندێ بارودۆخ و ڕەوتێکەوە تەنها ڕۆڵی هۆکارێکی پلە دووهەم بگێڕێت و ڕەنگە لە هەمان کاتیشدا بتوانین پاش دواکەوتنێکی کەم تا زۆر درێژخایەن بەهۆی هەندێک کەش و هەوای تازەوە و گرنگایەتی جارانی خۆی بەدەست بێنێتەوە. قوتابخانەی پیسکۆلۆژیک. بەرجەستەترین نوێنەری ئەم قوتابخانەیە گابرێل ترادە کە لە ساڵی 1843 تا 1904 بەڕای ئەو پیسکۆلۆژی بەسەر بیۆلۆژیدا زاڵە و هەروەها لەو باوەڕەدایە لەو باوەڕەدایە بووە کە هۆی سەرەکی دیاردە کۆمەڵایەتییەکان ئەو ڕەوتە زەمینییە تاکەکەسییانەن کە بەردەوام دووبارە دەبنەوە. دوو مەسەلەی یەکجار گرنگی کۆمەڵایەتی بریتین لە داهێنان واتە دیاردەیەکی تەواو تاکەکەسی کە تەکنیک و ڕێکخراوە تازەکان ئەیهێنێتە ئاراوە، ئەوی تریان لاساییکردنەوە کە داهێنان لە ڕێگەی ئەوەوە بڵاو دەبێتەوە. وەک پێناسەیەک دەتوانرین بڵێین کۆمەڵگا بریتییە لە گروپێک لە تاکەکانی مرۆڤ کە لاسایی یەکدی دەکەنەوە. بە بڕوای تراد لاساییکردنەوە دوو جۆری سەرەکی هەیە، یەکێکیان لاساییکردنەوەی داب و نەریتەکان لە نێوان وەچەکاندا و ئەوی تریان لاساییکردنەوەی ڕێوڕەسم و داب و نەریتەکان لە نێوان خەڵکانی ناو چاغەکانی یەکدیدا. بە گشتی دواکەوتووان لاسایی پێشکەوتووان دەکەنەوە واتە ئێمە بە شێوەیەکی ئۆتۆماتیک لاسایی ئەو کۆمەڵگانە ئەکەینەوە کە لای ئێمە حەیسیەت و دەسەڵاتێکی زیاتریان هەیە. تراد دوو جۆری لاساییکردنەوە دەستنیشان دەکات، یەکێکیان کەڵک وەرگرتنی کامڵ و هەمەلایەنەیە و لە مۆدێل، ئەوی دیکەیان چێکردنی شکڵێکی پێچەوانەی نموونەی سەرەکی. لاساییکردنەوە و کردنەوەی پێچەوانە. ئەو ژیانی کۆمەڵگاکان بە دەریاچەیەک دەشوبهێنێ کە داییمەن شەپۆل دەهاوێت، واتە لە جموجوڵ و حەرەکەتدایە. ئەم شەپۆلانە زۆربەی کات لە لەیەکتری دەدەن و لە ئەنجامی ئەو پێکدادانەدا یان لەگەڵ یەکدی رێک ئەکەون یان لە دژی یەک ئەبن. پیسکۆلۆژی کۆمەڵایەتی بە بڕوای ترات پێویستییەکی نێوان هزرییە، بین الافکار، و لاسایەکانی دەبێ ئەو پرەنسیپە جۆراوجۆرانە دەستنیشان بکەن کە تاکەکان بە تەنهایی یان بە کۆمەڵ دژی ئەکەنە ناو یەکدییەوە و کاریگەری لەسەر یەکتری دەکەن. بە گرینگین و بنەڕەتین لە قەڵەم دانی دیاردە پیسکۆلۆژیەکان لە ناو زۆربەی سۆسۆلۆگەکانی تردا وەک واکس وێلێر و وێستر مارک کیشدا بە چاو دەکەوێت. لە دیدگای هەندێکیشەوە غەریزەکان و خواستەکان هۆکاری سەرەکی دیاردە کۆمەڵایەتیەکانن. شێوەی بیرکردنەوەی سۆسۆلۆگە ئەمریکیەکان وەک گیدینگ، کۆلی، سماڵ بەتایبەتی ماک دۆگاڵیش لەو جۆرەیە. لێکۆڵین لەسەر کۆمەڵانی خەڵکیش سەرنجی زۆربەی هزرمەندانی بەلای خۆیدا ڕاکێشاوە. زۆربەی ئەو کەسانەی کە تا ئێستا ناومان بردن لەو بڕوایەدان کە ناتوانرێت بە سەرجەم بەشە جۆراوجۆرەکانی کۆمەڵێک بڵێین کۆمەڵ، بەڵکو کۆمەڵ لە ڕاستیدا جۆرە یەکەیەکە، یەکەیەکی پیسکۆلۆژی جیاواز لە ڕۆحیە تاکەکەسیەکانە، لێکۆڵینەوەگەلی باس کراوە زیاتر لەسەر هەندێ دیاردە ئەنجام دراوە وەک خۆپیشاندانە نایاسایەکانی کۆمەڵانی خەڵک و توندوتیژی، جینۆساید و قەڵاچۆکردن و شۆڕش و هیتر، کە ئەو دەرئەنجامە ڕەشبینانەی لێکەوتۆتەوە کە هەمیشە کۆمەڵانی خەڵک بە کوێر، توندڕەو یان جینایەتکاری ئەیانناسێنن. هەڵبەتە ئەمە دادوەرییەکی سەیر و کینتۆزانەیە. چونکە لە بەرامبەر هەر شۆڕش یان خۆپیشاندانێکی توندڕەوانە دەتوانین هەزاران کۆمەڵی ئارام و گوێڕایەڵیش بەدی بکەین. دەتوانین قوتابخانە ئەڵمانییەکانی هێربات لازروس، ئیشینی تاڵ و هەروەها لێکۆڵینەوەکانی گۆستاو لۆبۆن و فۆئیە بیسرلینگ و ئالیفۆر و مادار یاگا هیتر کە لەسەر بناغەی پیسکۆلۆژی گەلان ڕاوەستاون و بە قوتابخانەگەلی پیسکۆلۆژی لە قەڵەم بدەین. قوتابخانە پیسکە نالیتەکانی فۆرید و یونگ و ئادلێریش ڕۆڵێکی گرنگیان گێڕاوە لە سۆسۆلۆژی پیسکۆلۆژیدا. ئەم قوتابخانە هەندێ ئیستدلالیان هەیە لەمەڕ کاریگەرگەلێکی بە گشتی بەرهەست و تیپیک تیپیک. ئەو هۆکارانەیش کە لێکۆڵینەوەیان لەسەر ئەکەن زیاتر بریتین لە بارودۆخی کۆمەڵگا و لەگەڵ ئەوەشدا وێڕای ئەو ڕەنگدانەوە و پێکدادانانەی کە هەڵقوڵاوی زۆر و گوشارە کۆمەڵایەتییەکانن بار هۆکارە بەر هەر هۆکارەکانیشیان دەست نیشان دەکەن. قوتابخانەی ماکانیزم و بیۆلۆژی. دەتوانین ئەم ناوانە لەسەر ئەو قوتابخانانە تەواو بگۆڕانەدا، متغیر، دابنێین کە بە دەستپێکردن و بە دیدگاگەلێکی جیاوازەوە بە هەندێ دەرئەنجامی کۆتاییان پێدێت کە هیچ بیروڕایەکی بیانیلیستی و هەروەها هیچ جۆرە باوەڕێکیان تێدا نییە سەبارەت بە ئەگەری وەرگۆڕانی مرۆڤایەتی لە ژێر ناوی نوێخوازی و ئیلهام وەرگرتن لە زانستەکانی فیزیک و بیۆلۆژیدا دەتوانین فاتالیزمی تاریک و تەسلیم خوازانەی ئیبنی خەلدون و هۆبز بەدی بکەین. دەستەی یەکەمی ئەو گروپە ئەو کەسانەن کە بوونی هەموو جۆرە تەقدیریەک بە مەبەستی ڕێنمایی کردنی دایمەی مرۆڤ بەرەو پێشکەوتن و سەرکەوتنی ڕەت دەکەنەوە و لەم ڕووەوە لە هزرمەندانی سەدەی هەژدەیەم بە تایبەتی دیکارت، ئیسپنۆزا، گرۆتیوس، مالبرانش، هۆبز، لایبنیترز، تەنانەت بیل ئەچن، چونکە ئەم هزرمەندانە دژایەتی هەموو جۆرە. فینالیزم و مۆرالیزم یەکیان دەکرد کە لە سەدەکانی دواتر گرنگیان پێدرا. لە ڕوانگەی سۆسیۆلۆگەکانی وەک پارتۆ و کاریدا، کۆمەڵگا بریتییە لە سیستەمێکی هاوسەنگ، هاوسەنگییەک کە لە هەموو بوارە مادی و ڕۆحییەکانی خۆیدا پەیڕەوی لە یاسای بێ جموجووڵی دەکات. هەر بەم هۆیەوە زەروورەت یان حەقیقەتی ڕەها هیچ مانایەکی نییە. بە بڕوای ئەوان دەبێ دوو چەمکی بگۆڕ و کردە لە جێی هۆکار و بەرهۆکار دابنرێت، چونکە دیاردەکان وابەستەیەکی هاوبەشیان هەیە، هەروەها هاوسەنگی کۆمەڵایەتییەکان بەهۆی ئەو ڕووداوانەی کە ڕەنگە قابیلی پێشبینیکردن نەبن و یان تەنانەت بە هەڵکەوت ڕووبدەن، لەگەڵ ئەوەشدا هەڵقوڵاوی گۆڕانکارییە جۆراوجۆرەکان بن، هیچ جۆرە فینالیتییەکی باش یا خراپیان تێدا نەبێت، تێکدەچن. پارتۆ قوتابخانەکەی. ئیکۆنۆمیستە سەرەتاییەکان یان وەک کیسنی بیۆلۆژیست یان وەک ئادام سمس فەیلەسوف بوون و بە پێچەوانەی مارکس و پاتۆ لە ئابوورییەوە دەستیان پێکردووە و دوای چوونە ناو سۆسیۆلۆژییەوە و ئەم دوو زانستەیان بە تەواوەتی تێکەڵی یەکدی کرد. پارتۆ و واڵرایس و کۆرنۆ لە بناغەدارەناری ئابووری ماتماتیکی بوون و پارتۆ ئەیویست میتۆدە ڕاڤەکارییەکانی ماتماتیک بخاتە ناو سۆسۆلۆژییەوە. ئەتوانین بڵێین تا سەردەمی پارتۆ هەموو سۆسۆلۆگەکان نیمچە باوەڕێکیان بە عیرفان هەبووە. هەموویان کەم تا زۆر باوەڕیان هەبووە بە خواستێکی سەقامگیرگرتوو بنەڕەتی و هەروەها ئامانجێک کە مرۆڤ سەرەڕای هەموو وێرانکارییەکان هەوڵ ئەدات پێی بگات. زۆربەشیان لە ڕێنسانس بە دواوە باوەڕیان بە جۆرە گۆڕانێکی کەم تا زۆر و حەتمی هەبووە و هەندێکیان لە ژێر ناوی گەشەسەندنی ڕوو لە زیادبوونی شارستانیەت و هەندێکی تریان بە ئاشکرا لە ڕێگەی تیۆرەکانیانەوە سەبارەت بە پێشکەوتنی مرۆڤ و ئەو بابەتانەی سەرەوەیان بەیان ئەکرد. لە لایەکی ترەوە سۆسۆلۆژی هەوڵی ئەدا ببێتە خاڵی بەرامبەری میتۆدە گێڕانەوەییەکانی مێژوونووسان. مێژوونووسان هەمیشە لە ژێر کاریگەری ڕووداو و پڕ جەنجاڵ و تراژید و تیاتراڵییەکاندا بوون و هەمیشە گێڕانەوەی بشێوی گەل و کارەساتەکانیان لە سەرووی بابەتەکانی ترەوە دادەنا. بەڵام سۆسیۆلۆگەکان بە پێچەوانەوە وایان پیشان دەداوە کە ڕووداوگەلی ناوبراو شتانێکی لاوەکی و بێبایەخن چونکە ڕووی داوە و تەواو سەرنجڕاکێشانی مێژوو لە دیدی ئەوانەوە تەنها گۆڕانێکە کە لە ناو سیستەمەکان، شێوەی ژیان، زانیاری، بیروباوەڕ و ڕێکخراوە کۆمەڵایەتییەکانی گەلاندا هاتۆتە ئاراوە. سیستەمە گەورە سۆسۆلۆژییەکانیش هەمیشە هەوڵی ئەوەیان داوە کە لە مانای هەر ئەو گۆڕانکاریانە تێبگەن. بەڵام ئەم لێکۆڵینەوانە دەست دەکەن بە پاساوهێنانەوە ئەو سیستەمانە بە خاڵی ئەوەی بە خەیاڵی ئەوەی کە مانای گشتیی گۆڕانی کۆمەڵگەیان دۆزیوەتەوە. بۆ داکۆکی کردن لە بیروڕاکانیان پشتیان بە بەڵگە مێژوویەکان بەستووە. هەر ئەم داگەڕانە لە ناو تیۆری هۆکارەکانیشدا دەبینرێت. هەر کام لەمانە پێی لەسەر ئەفزەلیەتی هۆکاری خودی دائەگرن و بۆ سەلماندنی تێزەکانیان پرستێک لە ڕووداوەکان ئامادە ئەکەن. پارتۆ بۆ خۆپاراستن لەم مەسەلەیە سەرەتا لەو باوەڕەدا بووە کە هەموو کۆمەڵگایەک بریتییە لە سیستەمێکی هاوسەنگ لە نێوان هێزە جۆراوجۆرەکاندا و تا ئەو کاتەی درێژە دەکێشێت و بەهۆی پەیوەندی نێوان ئەم هێزانەوە هاوسەنگی بۆ دابین بکرێت. پاشان پارتۆ ئەیویست هێزە ناوبراوەکان بخاتە بەر ڕاڤە و لێکۆڵینەوە. هەندێ لەو هێزانە ئابوورین و کەواتە لە دەرەوەی بازنەی سۆسۆلۆژیدان. سەبارەت بە هێزەکانی تریش پارتۆ بە مەبەستی دۆزینەوەی گرنگییان هەوڵ ئەدات ئەو بەشە بنەڕەتی و سەقامگیرتووە بدۆزێتەوە کە لە پشت گۆڕانکارییەکان و خۆپیشاندانە جۆراوجۆرەکاندایە و بەهۆی شیکردنەوەی جیا بەهۆی شیکردنەوە جیا دەکرێتەوە و دەستنیشان دەکرێت. گۆڕانی کۆمەڵگاکان گرێ دراوە بە ڕادەی ئەو هێزە جۆراوجۆرانەوە، بەڵام ئەم ڕادەیەش ڕەنگە بگۆڕێت و شێوەگەلێکی تازەی هاوسەنگ و زۆربەی کات چاوەڕواننەکراو بێنێتە ئاراوە. کەواتە بە هیچ شێوەیەک ناتوانین بانگەشەی ئەوە بکەین کە گۆڕانکارییە کۆمەڵایەتییەکان قابیلی پێشبینیکردنن. باوەڕگەلێکی ڕەشبینانە کە بە تەواوەتی نوێنەری ڕۆحی دژایەتیکەرانەی ئەو بوون، هەرچی زیاتر جیاوازی بیروڕاکانی لەگەڵ تێزە کلاسیکیەکاندا ئاشکرا دەکات. پارتۆ ڕەخنە لەو کەسانە دەگرێت کە قسە لەسەر پێشکەوتنی هەتاهەتایی و تەنانەت دیموکراسی ئەکەن و هەروەها دەیەوێت بە هۆی هەندێ بەڵگەی دژبەیەکەوە ئەوانەی کە باوەڕیان بە پێشکەوتنی ئاکاری هەیە قەناعەت پێ بکات کە مرۆڤ لەبەر ئەوەی کە بوونەوەرێکە بە تەواوەتی نیازمەندە و هەروەها لە نێوان هەندێ پرەنسیپی تەنانەت پووچیشدا قەتیس ماوە، کەواتە خورافاتی تیا نەچووە، بەڵکو جێگای ئەگۆڕێت. پارتۆ لە بیروڕاکانیدا وەک ئەوانەی فۆریۆد وان، لێکۆڵینەوە لەسەر ئامبی وەلانسن ئەکات و بۆ نموونە ئەو دەستنیشان دەکات کە. سێکسخوازیی ڕێبەران و دەسەڵاتداران ڕەنگە بە هەندێ مەسەلەی وەک داوێنپیسی یان خۆبەپاکنیشاندان و هەندێ توندوتیژی کۆتایی پێ بێت. پارتۆ سەرەڕای لایەنی میکانیکی بەڵگەکانی گرنگییەکی زۆر بۆ جیاوازی تاکەکان قایل بووە و ئەو جیاوازییانەشی پۆلێن دەکرد و پێی وابوو کە تاکەکان لە ڕووی کۆمەڵایەتییەوە نایەکسانن. ئەم پۆلێن کردنە بریتییە لە دیاردەی گواستنەوەی نوخبەکان، واتە جێگۆڕکێکردنی دایمی تاکە بەهرەدارەکان لە چینەکانی خوارەوە بۆ چینە باڵاکان. چۆنێتی بەدیهاتنی مەسەلەی گواستنەوەی نوخبەکان یەکێک لەو لایەنانە لایەنە تایبەتییانەی کە جیاوازی گروپەکانی کۆمەڵگە بە باشترین شێوە دەستنیشان ئەکات. میم سین جینی بە درێژەپێدانی ئەندێشەکانی پارتۆ بە شێوەیەکی زانستی ئاکامگەلی بگۆڕی هەڵبەزودابەزی هاوسەنگیە کۆمەڵایەتیەکانی بە تایبەتی لە بواری ئابووریدا خستۆتە بەرباس و لێکۆڵین لەو بڕوایەدایە کە هەندێ لەو ئەڵبەزودابەزانە نووسان ئاکامگەلێکی کاتی یان بەرتەسکیان هەیە، هەندێکیشیان گۆڕانکاریگەلێکی گرنگ و بنەڕەتیان لێ ئەکەوێتەوە و سەرئەنجام هەندێکی تریان دەبنە هۆی شێواندنی هاوسەنگییەکانی پێشوو و تەنانەت دەبنە هۆی شۆڕشێکی توند و بەهۆی ئەم شۆڕشەوە سیستەمێکی هاوسەنگ و هەروەها پەیوەندیگەلێکی تازەی کۆمەڵایەتی هێدی هێدی سەرهەڵئەدات. ئەم ڕەوتانە بە هیچ شێوەیەک پێشبینی ناکرێن و پەیوەندیگەلێکی تازەی هێزە کۆمەڵایەتییەکان زۆربەی کات لە ڕووداوە کەم بایەخ و بەهەڵکەوتەکانی قۆناغە قەیرانەکانەوە سەرهەڵئەدەن. تێزەکانی ڕەگەز و هەڵبژاردنی ڕەگەز. لایەنی گشتی ئەم تێزانە جۆرێک فاتالیزم و ئەرستۆکراتیکە. لە دیدگای ئەم تێزانەوە جیاوازی شارستانیەت و هێزی گرووپە جۆراوجۆرە ئینسانییەکان گرێ دراوە و بە بەهرە زگماکییەکانی هەر ڕەگەزێکەوە. کەواتە هەر ڕەگەزێک بۆ پلە و پایەیەک هەڵبژێردراوە و کە حەتمەن دەبێ پێی بگات. ئەم تیۆرە بە شێوەگەلێکی جۆراوجۆر تا ڕادەیەک لە ناو هەموو کۆمەڵگا دێرینەکاندا بەرچاو دەکەوێت. لە قۆناغی خێڵایەتیدا هەموو ئەندامانی خێڵ بەهۆی پەیوەندیگەلی بنەماڵەییەوە خۆیان بە وابەستەی یەکتری ئەزانن و لەو بڕوایەدان کە بڕوای بەهۆی باوکێکەوە کە بناغەدانەری سیتێیە یان ئاژەڵێک کە دەیپەرستن یان تەنانەت بەهۆی خوایەکەوە خوڵقێنراون و ڕەگەزەکانی تر وەک ڕەگەزی ناپاک یان خوارتر لە قەڵەم ئەدەن و سوکایەتیان پێ ئەکەن بەڵام هەر کات بوار بڕەخسێت و گروپێکی بچوک یان خێڵێک یان دانیشتوانی وڵاتێک ژمارەیان ڕووی لە زیادبوون کرد لایەنگرانی ئەم تیۆرانە ڕووبەڕووی جیاوازگەلێکی زمانی و مەزهەبی و شارستانێتی و ڕەگەزی دەبنەوە. یۆنانیەکانیش لە کاتێکدا کە لە نێوان خۆیان و گەلە دواکەوتووەکانی دیکە جیاوازی قایل دەبن، ڕووبەڕووی ئەو جیاوازییە ناوخۆییانە دەبنەوە، سەرەڕای هەموو ئەم مەسەلانە چینییەکان بەم ئەفسانەیە وەفادار مانەوە و هەنووکەش خۆیان بە مناڵانی. هان هان یان مناڵانی سەدبنەماڵە دەزانن. لە سەدەی نۆزدەهەمیشدا جۆرە هەماهەنگییەک و تەباییەک لە نێوان دۆخە مێژوویەکان و تێزە ڕەگەزییەکاندا هاتە ئاراوە. تا ئەو سەردەمە جیهان بە هەندێ شارستانێتیی گەورە لە هەموویان هێندەی یەکدی خاوەنی پیشەسازی بوون، دابەش دەکرا. ئەم شارستانیەتیانە لە ڕووی مەزهەبی و ئاکاری و فەرهەنگییەوە سووکایەتییان بە یەکتری دەکرد و بۆ نموونە چین، چین، ژاپۆن، دنیای مەسیحیەت و دنیای ئیسلام یەکتریان بە وەحشی و کافر لە قەڵەم ئەدا. لە سەدەی نۆزدەهەمدا شارستانێتی ئەوروپایی سەرکەوتنێکی گەورەی بەدەست هێنا کاتێک کە هاوچەرخەکانی لوی لویس پازدەهەم بە شێوەیەکی یاسایی پاشای عوسمانیان بە بەهێزترین سوڵتانی جیهان ناودێر کرد. لە ساڵی 1860 دا ئیمپراتۆریەتی تورک لە گیانەڵادا بوو، چینیش دەوڵەتێکی تێکشکاو بوو کە پاشماوەکانی لەلایەن ئەوانی ترەوە دابەش دەکرا و بە تاڵان ئەبردرا. ئیمپراتۆریەتی ژاپۆنیش زیاتر وەک تەختەی ئۆپێرات وابوو، لەخۆباییترین شارستانێتیەکان بە شێوەیەکی خاکەڕایانە ڕوویان لە قوتابخانەی خۆرئاوا دەکرد و بە کورتی سەدەیەک دوای پێتری مەزن هەموو وڵاتانی جیهان پەیڕەویان لەوە دەکرد و بە ڕێگای ئەودا دەچوون. هەڵبەتە ئەم بارودۆخە بە تەواوەتی لە ناو تێزە جۆربەجۆرەکاندا ڕەنگی دایەوە، هەر ئەم بەم هۆیەوە سەرەتا تیۆری زمانناسی کە گرنگییەکی تایبەتی ئەدا بە زمانە هیندیە-ئەوروپییەکان و هەروەها ئەو گەلە سەرکەوتووانەی کە بە زمانە کە بەو زمانە ئەپەیڤین، پاشان تیۆری گۆبینیۆ سەبارەت بە نایەکسانی و ڕەگەزەکانی مرۆڤ هاتە ئاراوە. بە بڕوای گۆبینیۆ، هۆکاری سەرەکی پێشکەوتن یان هەڵوەشاندنەوەی هەر کۆمەڵگایەک هۆکاری ڕەگەزی و ڕووخاندن و هەڵوەشانەوەی هەر گەلێک لەبەر ئەوەیە کە پێکهاتە ڕەگەزیەکەی بەهۆی تێکەڵبوونی خوێنەوە گۆڕدراوە. لەلایەکی ترەوە گۆبینیۆ ڕەگەزەکان بە دوو بەشی پەست و باڵا دابەش ئەکات و لەو بڕوایەدایە کە زۆربەی ڕەگەزەکان هەرگیز توانای بە شارستانیدیبوونیان نییە، چونکە هەندێکیان لە ناوچەگەلێکدا دەژین کە سەرەڕای خۆشیی ئاووهەوا بوونیان هێشتا لە قۆناغی سەرەتاییدا ماونەتەوە. بە بڕوای ئەو سێ ڕەگەزی مرۆڤ واتە سپی، زەرد و ڕەش، ڕەش سەرچاوەگەلی جۆراوجۆر و لێکجودایان هەیە و بە ناچاریش هەندێ تایبەتمەندی سەقامگیرگرتووی فیسکۆلۆژیان هەیە کە تەنها تێکەڵبوونی خوێن دەتوانێ بیانگۆڕێت. گۆبینۆ دژی تێکەڵبوونی ڕەگەزییە، بە تایبەتی لەبەر ئەوەی کە پێی وابووە تێکەڵبوون بەهرەی داهێنان و ڕەسەنایەتی ڕەگەزی سپی کە شارستانیەتێکی مۆدێرنی هێناوەتە ئاراوە، کاسێتی چوارەم دیوی دووەم لە پەرتووکی دامەزرێنەران سەرهەڵدانی کۆمەڵناسی لە لاپەڕە 106 ەوە. کە شارستانیەتی مۆدێرنی هێناوەتە ئاراوە، لەناو دەبات و لە ئاکامدا یەکدەستێنێت. یەکۆنخواتی و ئەفرەلیتیەت و ئیمتیازەکانی لێ دەسێنێتەوە، لەم حاڵەتەدا هەموو ئینسانەکان لە ڕووی جەستە و تایبەتمەندییەکان و هەروەها ئاکارە وەک پۆلینیزییەکان یەکدەست ئەبن. تیۆرەکانی گۆبینیۆ زێدەڕەوی گەلێکی زۆریان تێدا کرا و دواتر لە ڕیزی تیۆرەکانەوە چوونە دەرەوە، کەوتوونەتە ڕیزی تێزە سیاسییەکانەوە و لە ئاکامدا جیهانیان غەڵتانی خوێن کرد و پێشبینییەکەی واشر دۆلاپوش خوێندکاری گۆبینۆی هێنایە دی کە دەیوت، 10، 20 ساڵ دواتر ملیۆنەها کەس لە خەڵکی بەهۆی ناکۆکییەکی بچووک لە مێشکیاندا یەکتری کوشتوبڕ دەکەن. ئەم پێشبینییە لە ساڵی 1900 دا ئینسانی هێنایە پێکەنین و بەڵام هەندێک کەسیش ڕادەگەلێکی دیاریکراویان بۆ دەستنیشان کرد. ڕەگەزە جۆراوجۆرەکان پێشنیار ڕەگەزە جۆراوجۆرەکانیان پێشنیار کرد، بۆ نموونە دابەشکردنی بە ناوبانگەکەی تاکەکانی مرۆڤ بە. دیولیکۆ سڤال و براشی سڤال تا ئەو سەردەمەی بایەخێکی زۆری هەبووە. دیوکلیۆسڤالەکان جگە لە ڕەگەزی باکووری بە تایبەتی لەناو ڕەگەزی ڕەشپێستەکاندا بە ڕادەیەکی زۆر بوونیان هەیە. پاشان ژمارەیەک لە تیۆرەکانی هەڵبژاردنی ڕەگەز هاتنە ئاراوە، ئەم تیۆرانە بە ئیلهام وەرگرتن لە داروینیزم و گرنگییەکی زۆر بۆ هۆکاری بۆماوە وەریاسەت قایل بوون. لاپوش بە تووندی هێرشی دەکردە سەر پێشکەوتنە ئاکارییەکان و دەیوت، لە کۆمەڵگای مۆدێرندا دەبێتە هۆی ئاسانتر بوونی ژیانی ئینسانەکان و کەمهێزەکان و زاوزێکردنی ڕەگەزە پەستەکان. هەروەها بە هەڵبژاردنێکی نێگەتیڤی کۆمەڵایەتی لە قەڵەم ئەدا کە ئەبێتە هۆی هەڵوەشاندنەوەی یەکجاری. بە پێچەوانەوە ناموون بە دەستپێکردن لەو دێدگایەوە سەبارەت بە پۆلێنکردنی کۆمەڵایەتی تیۆرێکی گەش بینانەی ساز کرد. بە وتەی ئەو ڕێکخراوە کۆمەڵایەتییەکان هەر لە سەردەمی مناڵی و قوتابخانەوە وەک لەمپەر وان لەبەردەم بێلیاقەتییەکاندا و بوار دەڕەخسێنێت بۆ پێشکەوتنی ئەو کەسانەی کە بەهرەی زیاتریان هەیە. پاشان ئەندامانی هەر کۆمەڵگایەک بە پێی بەهرەکانیان دابەش دەکات. بەڵام سۆرۆکین دەڵێت، بە مەبەستی گەیشتن بەو ئامانجەی سەرەوە ئەبێ ڕێکخراوە کۆمەڵایەتییەکانیش لەبار ببن و دۆخی پێویستیان هەبێت، چونکە باوەڕمەندی بە تایبەتمەندییە بۆماوەییەکان بە تەواوەتی دژایەتی هەیە لەگەڵ ئەم جۆرە هەڵبژاردنەی ڕەگەزدا، کەواتە لەم ڕووەوە سیستەمی سەندیکایی کە لە جۆری خۆیدا باشترین تێزی سۆسیۆلۆژییە لەگەڵ لەسەر بناغەی پرەنسیپی بۆماوە دابمەزرێت تەنها وەک هۆکارێ ڕاوەستاو بۆ هیچی تر. تیۆرە ڕەگەزییەکان دژی ئۆمانیزم و ئایدیالیزمن، ئەم تیۆرانە سەبارەت بە ناوێرچوونی کلتوری و کۆمەڵایەتی گەلانی جۆراوجۆر کەڵکیان لە تێزەکانی هێردێر وەرگرت و ئەو جیاوازییانەیان گۆڕی بە جیاوازییە جەستەییانەی کە هێردێر پشتی پێ ئەبەستن. بە پێی تیۆرگەلی ناوبراو مرۆڤ داگیرکراوی زنجیرە فاتالیتەگەلێکە و تەنها دوو ڕێگای لە بەردەمدایە، واتە یا دەبێ لە ترسی تێکەڵبوونی ڕەگەزی، مەسەلەی نایەکدەستی و هەڵبژاردنی ڕەگەزی درێژە پێ بدات و پەرەی پێ بدات، یان لە بەرامبەری ئەم تێکەڵبوونەدا چۆک دابدات و دووچاری هەڵوەشانەوە و ڕووخاندنێکی حەتمی ببێت کە بۆشی قەرەبوو ناکرێتەوە. لە ئاکامدا گاڵتۆن بە ڕاڤەکاری و تێڕامانگەلی هێمنانەوە هەندێ دەرئەنجامی بە گشتی جیاواز و لە هەمان کاتیشدا تەمومژاوی بەدەست هێنا. بە بڕوای ئەو، ئەو بەهرانەی کە لە دواهەمین لێکۆڵینەوەدا دەبنە هۆی دروستبوونی زنجیرە پلەوپایە کۆمەڵایەتییەکان بە پێی یاسا گەورەکان، قانون الاحتمالات، ماتماتیک لە نێوان هەموو ئەندامانی گروپێکدا دابەش کراوە. بەڵام بۆ ماوەش لە جیاتی ئەوی کە هۆکارێکی خوڵقێنەری جیاوازی بێت، کەواتە درێژە بەو تایبەتمەندییانە بدات کە بەدەستی هێناون. بە پێچەوانەوە دەبێتە هۆی سەرهەڵدانی هەندێک گروپی مامناوەندی و لە ڕووی کۆمەڵایەتیەوە پلەخواز، تەنانەت ئەوانەش کە ئاژەڵیان بەخێو دەکەن و داروینیش ئیلهامی لە کارەکانیاندا وەرئەگرێت. بە زووترین کات دەرکیان بەو کردبوو کە هەڵبژاردنی ڕەگەزیش ڕادەیەکی دیاریکراوی هەیە، بۆنموونە بەهۆی هەندێ تێکەڵکردنی تایبەتەوە دەتوانین مەڕێک دروست بکەین لەسەر بچووک مەڕێک دروست بکەین کە کە لەسەر بچووک کە لەسەری بچووک بێت و بەڵام ئەم هەڵبژاردنە لە ڕادەیەکی دیاریکراودا ڕادەگیرێت و بە دڵنیاوە ئیدی ناتوانین مەڕ بێ سەر بهێنینە ئاراوە. یەکێکی تر لە لایەنە تایبەتییەکانی تیۆری ڕەگەز ڕەگەزییەکان و هەڵبژاردنی ڕەگەز ئەو بایەخ و ئەرزشەیە کە ئەم تیۆرانە بۆ ململانێی توندەکان بە گشتی و جەنگ بە تایبەتی قایلن. لێرەدا بەر لە هەموو شتێک پشت بە بەڵگەکانی ئاژەڵناسی ئاژەڵناسییەوە دەبەستین. بۆ نموونە مشکی ئاسایی هێدی هێدی ڕقیبە ئەوروپییەکەی خۆی لەناو دەبات و یان مێروولە بەهێزەکان بە کردەوەکانیان مێروولە. کەمهێزەکانی تر لەناو دەبەن و هیتر. لە ڕاستیدا شوبهاندنی ململانێی کۆمەڵایەتییە مۆدێرنەکان بە جیهانی ئاژەڵان کارێکی سووک و نەشیاوە. ئەمڕۆ بەهای ڕێژە کە کۆمەڵگاکان بەرفراوانتر و عاقڵتر دەبن و دابەش کردنی کاریش ڕۆژ بە ڕۆژ پەرە دەستێنێت. هۆکاری ڕێکخراوەیەکانیش واتە هاوکاری و هاوکاری و هاریکاری تەنانەت لە کاتی جەنگدا گرنگیەکی زیاتری پەیدا دەکەن. لەناو خێڵە سەرەتایەکانیشدا هەر لە قۆناغی کشتوکاڵدا لە جیاتی کوشتاری بە کۆمەڵی کۆمەڵی بن دەستەکانیان بە پێچەوانەوە جۆرە کۆیلەداریەکی لێ ئەکەوێتەوە واتە جۆرە هاوکاریەک ئەگەرچی هاوکاریەکی هێندە دڵخواز نەبووە. سەبارەت بە ئاکامە گشتیەکانی جەنگیش هەمان ئاڵۆزی و زۆربەی کات دژوازیەکانیش لە ئارادان. بۆ نموونە هەندێ جار ژماری جەماوەری سەرکەوتووان بە تایبەتی لە ناو ئەو نەتەوانەدا کە فرەژنی و ڕەدووخستنی ژنان تێیاندا باو بووە لە ژمارەی ژێردەستەکان زیاتر ئەبوو و لە ئاکامدا تێکەڵبوونی ڕەگەزی بە شێوەیەکی بەرفراوان ڕوو ئەدات. هەندێ جاریش لە ناو شارستانیەتەکانی تردا بە پێچەوانەوە ژێردەستەکان کە بە چینی پلە خوازی کۆمەڵگا لە قەڵەم دراون و ڕادەی زاوزێکردنیشیان زیاتر بووە وردە وردە جێی چینی دەسەڵاتداریان کە بە پێی دابونەریتەکانیان زیاتر لە ژنێکیان دەهێنا و کەواتە مناڵەکانیشیان کەم دەبوون هەر بەم هۆیەشەوە ژمارەیان کەمتر ئەبۆوە و دەگرتەوە. قوتابخانەکانی کۆمەڵناسی و ڕەگەزناسی. توسید و ویکۆ بۆ یەکەم جار لە ڕووی زانستییەوە گرنگایەتی لێکۆڵینەوە لەسەر خێڵە سەرەتاییەکانیان سەلماند. لە سەدەی هەڤدەیەم و هەژدەیەمدا شەرح کردنی سیاحەتەکان و وێنەکردنی ئاکاری نەتەوە نەتەوە دوورەدەستەکان بە تەواوەتی پەرەی سەند. سەرەتا لە چاخەکانی ناوەڕاستدا تا سەدەی نۆزدەهەم و بە ڕق و کینەوە قسە لەسەر خێڵە سەرەتاییەکانی ئەفریقا و ئەمریکا و ئۆقیانوسیە ئۆقیانوسیە دەکرا. پاش لە سەدەی هەژدەیەمدا بەرپەرچی ئەو مەسەلەیە درایەوە و ئەفسانەی وەحشی باش کە برناردن دوسنت پیر، ژان ژاک ڕۆسۆ و شاتوبریان و وێنەیان ئەکرد و گرنگیەکی زۆریان پێدرا. لە سەدەی نۆزدەهەمدا وێنەکردنی عەینی کۆمەڵگا سەرەتاییەکان و لێکۆڵینەوەی شێوەی ڕێکخراوەکان و سیستەمی خێڵایەتی و بنەماڵەیی دەستی پێکرد، هەروەها بەڵگەگەلی جۆراوجۆری سەبارەت بە پەیوەندییەکانی نێوان ئەندامانی بنەماڵە و خوشک و برا و مەسەلە جنسییە قەدەغەکراوەکان دۆزرایەوە و سەرچاوەی مەسەلە قەدەغەکراوەکان و شتومەکە پیرۆزەکان تابلۆ دەرکەوت. تابۆ دەرکەوت. پاشان دەرکیان بە وێکچوونی نێوان خێڵە سەرەتاییەکان و گەلانی سەرەتایی مێژوو کرد و ماسکری ماسکریش وێکچوونی نێوان پرەنسیپگەلی کۆمەڵایەتی باربەر بەربەرەکان و پرەنسیپە کۆمەڵایەتییەکان و بەربەرەکانی سیتیە سەرەتاییەکانی یۆنان دەستنیشان کرد، بە تایبەتی جیمس فرایزر بەڵگەگەلێکی زۆری خستە ڕوو سەبارەت بەوەی کە هەندێ لە ئەفسانە و ڕێکخراوگەلی خێڵە سەرەتاییەکان هێدی هێدی گۆڕاون و بوونەتە موڵکی گەلانی تەواو شارستانێتی. بەڵام ئیستدلالەکانی فرایزر هەموویان سەبارەت بوون بە یەکڕەوتی میکانیزمی فیکری هەموو تاکەکانی مرۆڤ لە کاتێکدا بە پێچەوانەوە لە ڕوانگەی لویی برۆڵدا شێوەی بیرکردنەوەی خێڵە سەرەتاییەکان هەرگیز وەک ئەوەی ئێمە نییە و نەک تەنها بیروباوەڕ و ڕوانگەکانیان لەگەڵ ئەوەی ئێمەدا جیاوازیان هەیە بەڵکو شێوەی ئیستدلال و لۆژیکیشیان جۆرێکی ترە. هەروەها فۆلکلۆریش بە زووترین کات کەوتە ڕیزی لێکۆڵینەوە و ئەنتۆلۆژیکەکانەوە و ڕۆڵی سەرەکی فۆلکلۆر ئەوەیە کە پاشماوەی شێوە بیرکردنەوەی سەرەتایی دەخاتە ناو جەماوەری شارستانیەوە. گەڕانەوەی سۆسۆلۆژی ئایدیالیستی، ئەم گەڕانەوەیە زیاتر لایەنی دینامیکی هەیە، بە بیروڕای فۆئیە خواستەکانی ئێمە ئایدیاگەلێکی چالاک ئەهێنێتە ئاراوە کە درەنگ یا زوو کاریگەری لەسەر واقیعیەت دادەنێت و لە گۆڕینی بارودۆخی ئێستای جیهاندا بەشداری دەکات. لە لایەکەوە مارکسیش بۆ ئەو شتەی. کە خۆی بە هۆکاری سۆبژێکت سۆبژێکتڤ ناودێر ئەکات و ڕۆڵێکی گرنگی قایل دەبێت و پێی وابوو ئەگەر ئاگاییمان لە سەر شتە دژبەیەکەکان ئیزداد و هەروەها هەندێ ڕەوتی زیانبار هەبێت دەتوانین گۆڕانکاری تێدا دروست بکەین و لە جیاتی ئەو واقیعیەتەی کە بەسەر ئینساندا ئەسەپێنرێت واقیعیەتێکی دڵخواز دابنێین. جۆرە ژوسول تیۆرسینێکی ئایدیالیستی لایەنگری توندوتیژی بووە. بە بڕوای ئەو دەبێ ڕێکخراوە عیرفانییەکان جێی دەوڵەتی ئاسایی بگرنەوە و بۆ ئەم مەبەستەش ئەبێ پرۆلیتاریا خەسڵەت و ڕۆحی ململانێی تێدا بێت. سورول ملهوڕی و توندوتیژی کردنی ستایش ئەکرد و بە هەڵقوڵاوی ویستی ئیلهامی لە قەڵەم ئەدا. گاڵتەجاڕییەکەی لەوەدایە کە یەکێک لە خوێندکارە گوێڕایەڵەکانیشی مۆسۆلۆنی بووە مۆسۆلۆنی بووە کە هەر وەک دوایی بینیمان ئەندێشەکانی ئەوی خستە بواری جێبەجێکردنەوە. بێرگسۆن ئەیویست لێکۆڵینەوەیەکی سۆسیۆلۆژی بخاتە پاڵ فەلسەفەکەی خۆیەوە و بە بڕوای ئەو بزافەکانی هەموو کۆمەڵگاکان هەموو کاتێک هەڵقوڵاوی ئایدیالییەکی سەرەکین و ئەم ئایدیالییە نە بە هۆی ڕووداوەکانەوە بەڵکو بە هۆی هەڵبەزودابەزەوە ئەگۆڕدرێن. کاتێک کە ناوەڕۆکی فۆرمول یان سیستەمێک کۆتایی دێت یا لە ناو ڕێکخراوە کۆمەڵایەتییەکاندا ئەگاتە ئەوپەڕی خۆی و لە ئاکامدا دەبێتە هۆی مقاومەتگەلێکی ئۆرگانیک، لەو حاڵەتەدا مرۆڤ خۆی لێ ڕزگار دەکات و ئایدیالێکی دژی ئەو هەڵئەبژێرێت. ئەم یاسایە هۆی قۆناغ و بە قۆناغی هەڵبەز و دابەزەکانی مێژووی و هەروەها سەرهەڵدانی ئەو سیستەمانەی کە بەردەوام یەکتری ڕەت دەکەنەوە دەستنیشان دەکات. جیا لەوەش تێزی ڕیکۆریسی ویکۆمان ئەهێنێتەوە یاد. بەڵام بێرگسۆن بۆ هەر بارودۆخێک کە جێی بارودۆخی پێشوو ئەگرێتەوە ئەسڵیەتێک قایل دەبێت و چونکە بەڕای ئەو ئەو گۆڕانە مەسەلەیەکی داهێنەرە و لەبەر ئەوەی کە هەموو دیاردە ڕۆحی و کۆمەڵایەتی و مێژووییەکان هیچ وێکچوونێکیان نییە هەر بەو هۆیەوە قابیلی پێشبینی کردن نین. بێرگسۆن فاتالیزم بە تەواوەتی و بە هەر ناوێکەوە بێت ڕەت دەکاتەوە و ئەڵێ، ئایندەی مرۆڤایەتی نادیارە چونکە تەنها پەیوەندی بە خۆیەوە هەیە. برگسۆن کۆمەڵگا بە دوو بەش دابەش ئەکات، کۆمەڵگاگەلێکی کراوە و کۆمەڵگاگەلێکی داخراو. لە کۆمەڵگاگەلی داخراوەکاندا تاکەکان وابەستەن بە یەکدیەوە بە نیسبەت ئینسانەکانی تر کەمتر کەمتەرخەمن و هەمیشە ئامادەن بۆ هێرشبردن. یان بەرگریکردن و بە کورتی تەنها تایبەتمەندییان شەڕان شەڕانی بوونە و ئەمەش لە لایەکی لە لایەنی تایبەتی کۆمەڵگا سەرەتایەکانەوە کە هەمیشە گۆشەگیر و خۆیان لە مەسەلەکان دوور ئەخەنەوە. کۆمەڵگای کراوەش بە گشتی دەبێ هەموو مرۆڤایەتی بگرێتەوە. ئەڵبەتە دەبێ ئەوەش لەبەر چاو بگیرێن کە جیاوازی ئەم دوانە لە ڕووی چۆنێتییەوە نەک چەندایەتییەوە. برێگسۆن لە بەرامبەر ئەو تیۆرانەی کە فکر و کردەی تاکەکان بە بەر هۆکار، معلول، بارودۆخە کۆمەڵایەتیەکەیان لە قەڵەم ئەدەن، دەڵێ، ئەرستۆکراتەکانیش لە شۆڕشی 1789 دا کە خەسڵەتە بۆماوەیەکانیان پاراستبوو بەشداریان کرد و بە گشتی دەست پێکردنی هێرش لە دژی نایەکسانی زیاتر لە سەرەوە واتە بنەماڵە دەوڵەمەندەکانەوە بوو نەک لە خوارەوە واتە چینە هەژارەکان، لە کاتێکدا ئەگەر مەسەلەکە تەنها بەرژەوەندی چینایەتی بوایە ئەبوایە چینەکانی خواروو ئەو کارەیان بکردبایە. بە بڕوای ئەو لێرەدا دیاردەی سەرەکی بیر و باوەڕ چونکە ئەرستۆکراسییەک کە باوەڕی ڕاستەقینەی بە لایەنی سروشتی و مەزهەبی و خەسڵەتە بۆماوەیەکانی خۆی هەبێت ئەو ڕێز و حورمەتەی کە لەناو کەسانی دەوروبەریدا ئەیهێنێتە ئاراوە، بەو ڕادەیە مەزهەبی و سروشتی دەبێت. ئیمیل ڤاکە نووسیبووی، شۆڕشی فەڕەنسا لەبەر ئەوەی ڕووی دا کە خەڵک خەریک بوو لە برسانا بمرن. برگسۆنیش بەم جۆرە وەڵامی دایەوە کە ئەبێ ئەم. مەسەلەیە ڕوون بکرێتەوە کە بۆچی خەڵکی تەنها لە هەندێ بارودۆخدا نایانەوێ لە برسا بمرن. فەسڵی سێهەم، بارودۆخی ئێستای سۆسۆلۆژی. بەشی یەکەم، جیاکردنەوەی تێزەکان لە تیۆرەکان. ئەمڕۆکە پێدەچێت سۆسۆلۆژی بە تەواوەتی چووبێتە قۆناغی زانستەوە کە لەگەڵ ئەوەشدا سەردەمی قارەمانێتی سیستەمە گەورەکان و تیۆرە بەربڵاوەکان لە سەرجەمی ژیانی کۆمەڵایەتیاندا بە هەڵقوڵاوی بزاڤ یان بەهرهۆکاری هۆکارێکی تاقانە لە قەڵەم ئەدا جێی خۆی داوە بە سیستەمی دابەشکردنەکانی بەش. ناچارین ئەوە قبوڵ بکەین کە ژیانی کۆمەڵایەتی کاتێ کە ئینسان لە قۆناغی خۆگونجاندندایە لەگەڵ کۆمەڵگا سەرەتایەکانەوە تێپەڕێ. دەزگایەکی ئاڵۆز و کە هەندێ بزافی شانبەشانی یەک و هۆکارگەلێکی جۆراوجۆر تێیدا جیایە لەوەش ئەو مەسەلەی کە یەکێک لە کێشەکانی زانستی کۆمەڵایەتی ئەوەیە کە هۆکارە جۆراوجۆرەکان بە پێی زەمان یان بارودۆخ و چرکەساتە مێژووییەکان لێک جیاوازن و کەشوهەوای تایبەتی بە خۆیانیان هەیە. بناغەدەرانی سۆسۆلۆژی لەبەر ئەوەی زوو وەڕس دەبوون هەمیشە لە سەنتێزەوە دەستیان پێ ئەکرد، بەڵام ئیمیل لوانسۆر لە دەمەتەقێیەکی ڕەخنەییانەی بەناوبانگدا بەم دەرئەنجامە گەیشتبوو کە بەڕای من بە قازانجی سۆسۆلۆگەکانە کە خاکەڕابن. سۆسۆلۆژیش گوێ لە بۆ قسەکانی ئەو ژمێریارە بەناوبانگە شل کرد، واتە ڕێگەی بە بەرەوپێشچوونی موحتاتانە وەسفکردن، شیکردنەوە و ڕاڤەکردنی گرتە بەر. یەکەم جیاوازی کە دەبێت زیاتر لە زانستەکانی تر بە تەواوەتی لە سۆسۆلۆژیدا ڕەچاو بکرێت جیاوازی نێوان تێز و تیۆرییە. تا چاغەکانی ناوەڕاستی فەلسەفە بۆ ڕزگاربوون لە دوای سۆسۆلۆژی تووشی گیروگرفتی زۆر بوو. ئەمڕۆش فەلسەفە و سیاسەت ئەیانەوێت سۆسۆلۆژی بکەنە کۆیلەی خۆیان. گرنگایەتی ئاگۆست کۆنت لە دەستنیشانکردنی ئەم پرەنسیپەدا بووە کە دەبێ بناغەی فیکری و هەموو سۆسۆلۆگێک بایەخنەدان بە میتافیزیک بێت. ئەمڕو دوو ڕاگرتنی سۆسۆلۆژی لە کاریگەری هەندێک جار ئاشکرا و هەندێک جار نهێنی سیاسەت کارێکی ئێجگار دژوارە. بەدڵنیایەوە ناتوانین ئەوە لە سیاسەت چاوەڕوان بکەین کە تا دروستکردنی زانستێکی هەمەلایەنە کۆمەڵناسی کە دەرئەنجامی پراکتیکی حەتمیشی هەبێت. بێکار و دەست لە دەست دابنیشێت، هەڵبەتە ئەگەر توانای بەدیهاتنی وەها زانستێکی کۆمەڵناسی قبوڵ بکەین. پراکتیکێک هەندێک پێداویستی خێرایی هەیە و کەواتە سیاسەت ناچارە خۆی پێش زانستەکە بخات. لە لایەکی تریشەوە هەر وەک وتمان زۆربەی کات شۆڕشە سیاسییەکان بوونەتە هۆی یان هاندەری ئەندێشەگەلێکی سۆسۆلۆژی و هەندێ بزافی سەرەکیی فکری یان فکریان لێ کەوتۆتەوە. جیا لەوەش لە زانستەکانی تریشدا دیاردە نایەکسانییەکانی ڕۆڵێکی لەو جۆرە ئەگێڕن بۆ نموونە مانگگیران، خسوف، و خۆرگیران، کسوف، لە زانستی هیتدا و هەروەها نەخۆشییە گشتگیرەکان لە بیولۆژیدا. لێرەدا داگەڕانە گرایش جۆراوجۆرە و سیاسییەکان لە کەناڵی تێزەکانەوە دەیانەوێت سۆسۆلۆژی بەرەو لای خۆیان ڕابکێشن، هەر تێزێک بریتییە لە کۆی ئەندێشە و بیروڕا شەخسییەکانی خوڵقێنەرەکەی و ئامڕازە زانستییەکانی ئەو تێزەش تەنها ڕۆڵی ئیستدلالێکی پاساودەر بە ئەستۆ دەگرێت. بە واتایەکی تر لەم بارودۆخە و ڕووداوانە ئیستدلالەکان وەک گوتەبێژێکی بەرگریکارانە تەدافعی ڕێک دەخەن. کەواتە هەر تێزێکی سۆسۆلۆژی لەبەر خاتری کارێکی گرنگ و بایەخدار هاتۆتە ئاراوە. لەبەر بەر لە هەموو شتێک ئامڕازێکە بۆ دانانی یاسا بە پێچەوانەوە تیۆرەکان کاتێ کە ڕووداوەکان پۆلێن دەکەن و لە ڕێگەی هەندێ بیروڕا و حوکمەوە لێکۆڵینەوە لەسەر هۆکارەکانیان ئەکەن و ئەگەر هەندێ ڕووداو تازە و ناتەبا لەگەڵ ئەو ڕووداوانەدا بێنە ئاراوە لەو کاتەدا قابیلی پیاچوونەوەن. کەواتە تیۆری تیۆرێ بەو هۆیەوە کە بە پێی پرەنسیپی گشتاندن و تێکەڵکردنەوە شتێکی بەرتەسک و هەروەها کاتییە، بە بەشێکی زانستی لە قەڵەم ئەدرێت، هەر چۆنێک بێت گریمانەش ڕۆڵێکی ڕۆڵێکی لە ئەستۆدایە. واتە بە ئامادەکردنی ڕووداوگەلێکی قابیلی لێکۆڵینەوە بەهۆی لێوردبوونەوە و ئەزموونەوە ئەزموونەوە بواری پێویست بۆ پشکنین و لێکۆڵینەوە دەڕەخسێ. دورکیم. ئیمیل دورکیم یەکێک لەو کەسانەی کە بەدەست نیشانکردنی ئامانج و پرەنسیپە تایبەتیەکانی سۆسیۆلۆژی و لایەنی زانستیان پێ بەخشیوە. جیا لەوەش ئەو بە هۆی کاریگەریی تاکەکەسییەکانی خۆی خوێندکارگەلێکی گەورەی پەروەردە کرد و قوتابخانەیەکی تایبەتی هێنایە ئاراوە کە سەرەڕای زێدەڕەوی گەلێکی ناچاری دەورێکی گرنگ لە پێشکەوتنی زانستی کۆمەڵناسیدا بینیوە. ئاسەوارەکانی دورکیم نوێنەری هەوڵ و تەقەلایەکی گەورەن بۆ تەیارکردنی سۆسۆلۆژیی زانستیانە و بەڕاستی سۆسۆلۆژیش بەر لەوە بەر لەوە زانستیانە نەبووە. ئەو بۆ ئەم مەبەستە بە پێی ئەو ئامانجەی سەرەوە هەندێک پڕەنسیپی پێویستی ڕێکخست و میتۆدی ڕاڤەکاری لێکۆڵینەوەکانی خۆی دەستنیشان کرد. هەڵبەتە جێبەجێکردنی ئەم مەسەلەیە سەخت بوو، چونکە تەنها حەزکردنی دورکیم بە تێڕامانە فەلسەفییەکان پێداویستییە زانستییەکانی دابین نەئەکرد. لێرەدا پێویستە ئاماژە بە بەشە کاریگەری و بەکەڵکەکانی سۆسۆلۆژی دورکیم بدەین. یەکەم، واقیعیەتی کۆمەڵایەتی. بە وتەی دورکیم سۆسۆلۆژی بەر لە هەموو شتێک دەبێ هەندێ پرەنسیبی تایبەتی بە خۆی بێنێتە ئاراوە و هەموو مەسەلە ئینسانییەکان بە هەڵکەوت نەخاتە بەر باس و لێکۆڵینەوە. کەواتە لە کاتی لێکۆڵینەوە کۆمەڵایەتییەکاندا ئەبێ واقیعیەتی کۆمەڵایەتی ئاشکرا و ڕوون بکاتەوە. واقیعیەتی کۆمەڵایەتی بە وتەی دورکیم لایەنی ناوەکی و دەرەکی هەیە. لە ڕاستیدا مرۆڤ ناتوانێت بە وەسفی خۆی بگۆڕێت و لەو ڕووەوە ئەتوانێت بە نیسبەت تاکەوە بە واقیعیەتی دەرەکی لە قەڵەمی بدەین. واقیعیەتی کۆمەڵایەتی لە ڕاستیدا خۆی بەسەر تاکەکاندا دەسەپێنێت. کەواتە ئەتوانین بە شێوەی عەینی واتە نموونەیی هەموو شتومەکێک لێکۆڵینەوەی لەسەر بکەین. شتومەکێک کە بە وتەی دورکیم دژی ئایدیایە و پێدەچێت ئەو شتانەی کە ئینسان لە دەرەوە دەیانناسێ دژی مەعریفەی ناوەکیەکانی بن. دووهەم جیاوازی نێوان داوەری کردن لەسەر بەها و داوەری کردن لەسەر واقیعیەت. داوەری کردن لەسەر واقیعیەت دەربڕینی دەستنیشانکردنێکی سادەیە، وەک بەفر سپییە. بە مەبەستی لە دادوەری کردن لەسەر بەهای هەڵسەنگاندنی بایەخی شتومەکێک کە لە ژیانی کۆمەڵایەتیدا لە غەیری ئەو حاڵەتەدا دادوەری کردنی لەو جۆرە هیچ مانایەکی نەئەبوو. بۆ نموونە ئەرزشی ئابووری هەموو بەرهەمێک وابەستەی بە کڕین و فرۆشتن و هەبوونی بازاڕەوە. ئەرزشی ئاکاریش هەر بەو جۆرەیە. بۆ نموونە کاتێک کە ئەڵێین فڵانە کەس ئینسانێکی باشە، لە ڕاستیدا چەمکێکی ترمان خستۆتە پاڵ ئەو کەسە و کە ئەو چەمکەش هەڵقوڵاوی ژیانی کۆمەڵایەتییە. سێهەم، زۆرەملێی. هەر شتێک کە ببێتە هۆی زۆرەملێی مەسەلەیەکی تەواو کۆمەڵایەتییە. زۆرەملێ یان پۆزێتیڤە یان نێگەتیڤە. ڕەنگە مقاومەتێکی نیمچە مادی بێت، وەک کاتێک کە بمانەوێت شتێک بە نرخێکی زیاتر لە نرخە ڕاستییەکەی بکڕین یان بیفرۆشین. مەسەلەیەک کە نرخ بدەین بە سزاکانی پەیوەندیداری بە نرخدانەوە هیچ کاریگەریەکی لەسەر نەبووبێت، یان لۆمەکردنێکی کەمڕەنگ و تەمومژاوی بێت، وەک کاتێک کە پێشڕەوی لە ڕەفتاری باو ناکەیت، یان سزاگەلێکی سەخت وەک کاتێک کە لە دژی یاساکانی سیفییەکان یان پرەنسیپە ئاکارییەکان هەنگاو هەڵبگریت. کەواتە هەموو کەسێک وەک ئەندامێکی کۆمەڵگا خاوەنی جەبرێکی لەو جۆرەیە کە لە دەروونیدا بە شێوەیەکی ناڕەزایی دەروونی دەری وەڕس بوون. دڵەڕاوکێیەکی ویژدانی و هەروەها پەشیمانی و هیتر بوونی هەیە. چوارەم، دابەشکردنی کار، دورکیم دایم هەوڵی ئەدا ئەوە پیشان بدات کە چۆن گۆڕانکاری گۆڕانی ژینگەیی کۆمەڵایەتی. شێوەی بیرکردنەوەی مرۆڤ بە هەموو شێوەکانیەوە بە تایبەتی مافی کۆمەڵایەتی کە باشترین جۆری بیرکردنەوەیە بۆ ڕاڤەکردنی عەینی دەگۆڕێت. بە بیروڕای ئادەم سمیت دابەشکردنی کار بناغەی ئابووری پێک ئەهێنێت و بە بڕوای دورکیم ئاکار و مافیش گرێدراون بە بارودۆخی دابەشکردنی کارەوە. بە گشتی هێندە چڕ و پڕ بوونی کۆمەڵایەتی دورکیم بە تەواوەتی لە چڕێتی جەماوەر تراکیم بە مانای تایبەتێکەی بە مانا تایبەتێکەی جیای ئەکاتەوە. زیاد بکات هێندەش دابەشکردنی کار پەرە ئەسێنێت و دوای ئەم گۆڕانکارییە بواری مافی سزادانیش بەرتەسکتر دەبێتەوە کە لەلایەن کە لە لایەنە تایبەتییەکەی سزادانە بە مەبەستی سەرکوتکردن و هەروەها بە قازانجی ئەو مافە مەدەنییانەشە کە سزادان بە مەبەستی چاکسازیکردنی، اصلاحات، لە تایبەتمەندییەکانیەتی. تا ئێرە هەوڵمان دا بە کورتی بە بێ ئەوەی کە باسی زێدەڕەوییەکانی دورکیم سەبارەت بە لۆژیک و داڕشتنی سیستەم بکەین، باس لە پڕەنسیپە سەرەکییەکانی سۆسیۆلۆژی دورکیم بکەین. لە ڕاستیدا پەرەپێدانی لە ڕادەبەدەری تیۆرەکانی سۆسیۆلۆژی زیانێکی گەورە بەو تیۆرانە دەگەیەنن، چونکە لە سۆسیۆلۆژیدا یاسا، یاسا گشتییەکان هیچ بایەخێکیان نییە. بۆ نموونە سیم بوگلە یەکێکە لە وەرگرتن لە پرەنسیپەکانی دورکیم پێی لەسەر ئەوە دادەگرێت کە ئایدیا یەکسانیخوازە لەناو گروپە پڕجەماوەرییەکاندا و بەتایبەتی لە شارە گەورەکاندا گەیشتوونەتە ڕادەی کامڵبوون و ئەوە لە کاتێکدایە کە ئەزموونەکان ئەوە دەردەخەن کە ئەم پرەنسیپە هەمیشە ڕاستی لەخۆناگرێت و فرەجەماوەرییە. بۆ نموونە لە بابل و تەبەسی دێریندا و هەروەها شارەکانی هیندستان و چین بە هیچ شێوەیەک نەبووەتە هۆی دامەزراندنی ڕێکخراوگەلی کۆمەڵایەتی یەکسانخواز. وەک چۆن لە سۆسیۆلۆژیدا ناتوانین گرنگی بەو یاسایانە بدەین کە قسەی لەسەر داگەڕان و سیاسییەکان ئەکەن. بە بڕوای من تایبەتمەندی یاسایی سۆسیۆلۆژیکییەکانیش ئەوەیە کە لە ڕووی کات و شوێن و وەبا بایەخێکی سنوور داریان هەیە. ئەم یاسایانە گرێ داون بە جۆرە بیرکردنەوە و هەروەها ڕێکخراو و پێکهاتە کۆمەڵایەتییەکانەوە و لەگەڵ ئەوانەدا ئەگۆڕدرێن، کەواتە پێشنیارکردنی یاسا لە سۆسیۆلۆژیدا پێویستی بەم پرسیارانە هەیە. کوێ، کەی، لە چ بارودۆخێکدا؟ بەشی دووەم، ئامانجی ئێستای سۆسۆلۆژی. سۆسۆلۆژی، ئەنسکلۆپیدیک، زانستە تایبەتە کۆمەڵایەتییەکان. لە ڕابردوودا بە بڕوای بناغەدانەرە سەرەتاییەکانی سۆسۆلۆژی لە یۆناندا، بیرکردنەوە لەسەر مەسەلە کۆمەڵایەتییەکان پێویستی بە زنجیرە زانیاریگەلێکی قووڵ بووە لەسەر مێژوو و ژیانی کۆمەڵگاکان و هەروەها پێویستییەکی زۆری هەبووە بە ئاگاداری سەبارەت بە بیروڕاگەلی فەلسەفەیی و ئەفسانەیی و هەروەها ئایدیالۆژی کە تا کۆمەڵگاکان ئەندێشە و کردەوەکانیان لەگەڵ ئەوانەدا ڕێکنەخەن، هەروەها بە ئاگابوون لە یاسا و ڕێکخراوە سیاسییەکان و ژیانی ئابووری و تەکنیکی. لەم ڕووەوە فەلسەفەی کۆمەڵایەتی هەمیشە خۆی لە سەرووی سەرجەم زانیاریەکانی مرۆڤ داناوە. کاسێتی پێنجەم دیوی یەکەم لە پەرتووکی دامەزرێنەوە سەرهەڵدانی کۆمەڵناسی لە لاپەڕە 124 ەوە. بۆ نموونە هەمووان دەزانین کە بیرکردنەوە لەسەر زانستەکان زانستە سروشتی و پزیشکییەکانی سەردەم تا چەند زەینی مۆنتسکیوی وەک چۆن خۆی لە یاداشتەکانیدا باسی لێوە کردووە بە خۆیەوە سەرقاڵ کردووە. بەهەرحاڵ ئاگۆست کۆن بە پۆلێن کردنی زانستەکان و هەروەها بە هۆی ئاسەوارەکەیەوە بە ناوی دەرسەکانی فەلسەفەی پۆزێتیڤ ئەو مەسەلەی پەرە پێ دا. لە لایەکی ترەوە مێژووی سۆسۆلۆژی ئەوە دەردەخات کە سۆسۆلۆگی ڕەها بوونی نییە. هەموو سۆسۆلۆگەکان ناچارن کەڵک لە یەک یان چەند زانستێکی تر وەربگرن. کەواتە سۆسۆلۆگەکان یان داوەرن، قازی، یان ئابووریزان، یان پیسکۆلۆژیک، یان پیسپۆڕی سروشتی یان ڕەگەزناسی. بەڵام ئەو کەسانەشی کە ویستویانە سۆسۆلۆژیکی تەواو سەربەخۆ دابمەزرێنن تەنها بە سیستەمێکی نۆتاسۆنی جەبری یان تیۆرگەلێکی ڕەهای یەکجار کەم بایەخ وەک تیۆرەکانی فۆن ویس کۆتایی پێ هاتووە. کەواتە سۆسۆلۆژی گشتی بمانەوێ و نەمانەوێ بە وتەی ڕێنە و وێرمز هەمیشە بە شێوەی بەربڵاو دەبێت لە فەلسەفەیەکی زانستی کۆمەڵایەتیدا بێت، چونکە سۆسۆلۆژی گشتی هەم وەک سەرەتا و هەمیشە دەرئەنجامی سەرجەم زانستە کۆمەڵایەتیەکانە. هۆیەکەشی ئەوەیە کە سۆسۆلۆژی بە وتەی سید بۆگلە تەنها ئەتوانێت چالاکیەکی پلە دووەم بنوێنێت، ڕۆڵەکەشی تەنها تێکەڵکردنی گۆڕان و هەڵێنجانی بیروڕا یان یاساگەلێکی گشتییە کە بەرهەمی زانستەکانی ترن هێندە لە توانایدا بێت، کەواتە سۆسۆلۆژی ناتوانێت زانستێکی تەواو ڕەها بێت و ئەرکەکەشی پۆلێن کردنی گشتی و ڕێکخستنی گریمانە مادیەکانە و مەسەلە جۆراوجۆرەکانە کە تەنها زانستە کۆمەڵایەتیەکان بابەتەکانی تر و دەتوانێت ئەو کەرەسە پێویستانەی بۆ فەراهەم بکات. هەر جۆرە بەرداشێکی تر لە سۆسۆلۆژی یان ئەگۆڕدرێت بە سیستەمی نۆتاسۆنی یان بەو جۆرە بیرکردنەوەیە کە هیچ واقعیەتێکی تێدا نەبێت. کەواتە تیۆرسازی و خەیاڵ چینی ڕەها. هەنووکەش سەرەڕای هەموو ئیحتیاتیەک سۆسۆلۆژی بە تەواوەتی و ڕووی لە خەیاڵی چینی کردووە. ئیجاز و ڕووبەڕووبوونەوەی زانستە کۆمەڵایەتییەکان. دورکیم لە ئاسەوارەکەیدا بە ناوی دابونەریت دەڵێ، هیچ سۆسۆلۆگێک ناتوانێت بە شێوەی مادی زانیارییەکی تەواو سەرجەم زانستیانە زانستیە تایبەتە بە کۆمەڵایەتییەکان بەدەست بهێنێت. هەر ئەم مەسەلەیە کۆسپێکی گەورەیە لەبەردەم پێشکەوتنە تازەکانی ئەم زانستەدا، کەواتە سۆسۆلۆژی سەرەڕای گیروگرفتەکانی نابێ لە ئەرکەکەی خۆی کە بریتییە لە ئیجاز کەڵک وەربگرێت و لە زانستە کۆمەڵایەتەکانی تر و هەروەها کەڵک وەرگرتن لە گریمانەکان، پشکنینەکان و دەستکەوتنەکانیان لابدات. هەروەها بناغەی پرەنسیپە سۆسۆلۆژییەکان بەراوردکردنی کۆمەڵگاکان و ڕێکخراوە کۆمەڵایەتییەکانە. پرەنسیپە ئۆبژێکت و مەخرووتی، مەخرووتییەکان. ئەم پرەنسیپانە بریتین لە کۆنتڕۆڵکردنی لێکدانەوە و ڕاڤەکارییەکانمان بەپێی یاساگەلی ڕاڤەکارانەی عەینی مەخرووتی، بۆ نموونە سەبارەت بە دیاردەی جەنگ بەم جۆرە ئەنجام دەدرێت، یەکەم، بەر لە هەموو شتێک وێناکردنێکی دەرەکی ڕەها و سادە لە بەرامبەرم پرسیاری چ شتێک ڕووی داوە یان چۆن دەتوانین جەنگ بناسین کە بە پێی توانا ئامارێکیش پێی زیاد ئەکرێن، لەم حاڵەتەدا دەتوانین لایەنە سەرەکیەکانی جەنگ بە پێی فۆرمە جۆربەجۆرەکانیەوە دەستنیشان بکەین. دووهەم، لە پلەی دووهەمدا ئۆبژێکتیڤ کەم ئەبێتەوە و دەبێت توخمە پیسکۆلۆژیەکانی تێوەر بدەین، واتە دەبێت هەموو ئەو ڕاڤەکاری و هاندەرانەی دەست پێکەرانی جەنگ واتە ئەو کەسانەی کە هۆی دەست پێکردنی شەڕن لەبەر چاو ئەگرین لێکیان بدەین و پۆلێنیان بکەین. سێهەم، پاشان دەبێ لێکۆڵینەوە لەسەر ڕاڤەکاریە کورتەکان بکەین واتە لێکدانەوەی ئەندێشەیی تیۆریسینە سیاسیەکان و مێژوونووسان و ئابووریزانان و هیتر. هەروەها سەبارەت بە شەڕە چەکدارییە جۆربەجۆرەکان یان یەکێک لەو فۆرمە تایبەتیانەی جەنگ. چوارەم، لە ئاکامدا ئاوڕ لە تێزە گشتییەکانی ئەم بوارە بدەین، وەک تێزەکانی تیۆلۆژیست، تیۆلۆژیست و فەیلەسوف و مۆرالیستەکان. هەروەها ئەم ئەندێشەیە ئەم ئەندێشە و داوەریکردنانە لە لای سۆسۆلۆگ مەسەلەگەلێکی قابیلی تاڕێمانن، تێڕامانن، کە ئەبێ بە شێوەیەکی عەینی لێکۆڵینەوەیان لە سەر بکرێت، چونکە گرنگییان لەوەدایە کە لە ڕووی کۆمەڵایەتییەوە ئەندێشە بنەڕەتییەکان چ ڕاست بن یان خەیاڵی بەش بە حاڵی خۆیان کاریگەری لە سەر واقیع دادەنێن، چونکە حەتمەن لە ناو ڕێکخراوە کۆمەڵایەتییەکاندا خۆیان دەردەخەن. قازانجی ئەم ڕەوشە واتە دروستکردنی ئاسۆیەکی تەواو لە بەر دەم ئەو دیاردە ئەو دیاردەی کە ڵێکۆڵینەوەی لەسەر دەکرێت ئەوەیە کە سەرەتا. دیاردەی ناوبراو سنووردار و دەستنیشان دەکات و هەروەها شێوازی پێکهێنەرانی ئەو دیاردەیە و چۆنێتی ئیستدلالەکانیان سەبارەت بە کردەوەکانی خۆیان دەستنیشان ئەکات. جیا لەوەش ڕەچاوکردنی هەموو تیۆرگەلی پەیوەندیدار بە مەسەلەکەوە نایەڵن تاکەکان لە ڕووی بێ ئاگاییەوە بە ڕێگە کۆن و بێکەڵکەکاندا بچن. لێرەدا دوای وێنەکردن و پیاچوونەوەی بەرایی ڕەنگە لە ڕووی زانستیەوە لێکۆڵینەوە لەسەر دیاردەیەک بکەن و لەو کاتەدایە کە دەتوانین دەست بکەین بە شیکردنەوە و دابەشکردنی و هەوڵ بدەین پەیوەندییەکانیان بدۆزینەوە. ڕەگەزناسی و ڕێکخراوە کۆمەڵایەتییەکان. ڕێکخراوە کۆمەڵایەتییە سەرەتاییەکان. لایەنی سەرنجڕاکێشی کۆمەڵگا سەرەتایەکان ئەوەیە کە پێدەچێت ڕێکخراوە کۆمەڵایەتییەکانیان وەک ڕێکخراوە کۆمەڵایەتییەکانی بەر لە مێژووی کۆمەڵگا شارستانیەتەکان بن. بەڵام ئەوەی تەنها تەسەور کرد ئەوە تەنها تەسەورکردنێکە و هیچی تر. چونکە ئەگەرێکی زۆر لە ئارادایە کە خەڵکان خەڵکانی بەراییەکانی ئەم سەردەمە یان بەلایەنی کەمەوە هەندێکیان پاشماوەی ئەو شارستانیەتیانەن کە بەهۆی ڕووداوە مێژوویەکانەوە هەڵوەشاونەتەوە بۆ نموونە میزۆپۆتامیا دوای هێرشی مەغۆلەکان گۆڕا بە بیابانێک و کە تەنها چەند خێڵێکی دەوارنشینی تێدا دەژیا. هەروەها ئەو ناوچانەی کە تووشی مەلاریا یان نەخۆشی خەو بوون دووچاری هەمان چارەنووس بوون. لەلایەکەوە شارستانیەتە سەرەتاییەکان بە ئەرکێکی زۆرەوە بناغەگەلی جۆراوجۆریان هەبووە، کەواتە هیچ وێکچوونێکیان نەبووە. بۆ نموونە لە سەردەمی مێژوودا هەندێک لە شارستانیەتەکان هیچ پەیوەندییەکیان بە یەکەوە نەبووە و کەچی گەشەیان کردووە. وەک ئەمریکای پێش کریستۆڤەر کۆڵۆمب لە بەرامبەر کیشوەری کۆندا، یان وەک شارستانیەتی چین و شارستانیەتی یۆنانی ڕۆمی خۆرئاوا و پەیوەندییەکی یەکجار کەمیان لەگەڵ یەکدیدا هەبووە. جیا لەوەش ئەندێشەکان و ڕێکخراوگەلی کۆمەڵگا سەرەتاییەکان وەک پێویست سادە و ساکار وەک پێویست سادە و ساکار نین و بەتایبەتی بۆ نموونە بیروڕاکانیان. سەبارەت بە پەیوەندییە بنەماڵەیەکانیان وەک بیروڕاکانی ئێمە ئاڵۆزن. ئەم مەسەلانە دەرئەنجامێکی سادەیان هەیە و ڕێوڕەسمگەلی جۆراوجۆر و داب و نەریت و هەروەها هۆکارگەلی خەیاڵی و جادوو کە لە فۆلکلۆر و ڕۆژ بە ڕۆژ ئاشکراتر و ڕوونتریان دەکات بە فراوانی تێیاندا بوونی هەیە. پێکدادان و شێوەکانی تێپەڕین. بەم شێوەیە سۆسۆلۆژییە گشتییەکان دەبێت زیاتر گرنگی بە کام یەک لەم مەسەلە و زانیاریانەی زۆرانە بدەن کە بەهۆی زانستە تایبەتییەکانەوە چڕ تراکیم بوونەتەوە. وەک بینیمان یەکێک لە بەکەڵکترین کردەکانی سۆسۆلۆژی گشتی سڕینەوەی پێکدانی تلاقی نێوان ئەو زانستەیە کە هەڵقوڵاوی پسپۆڕبوونی تەرتیبات و دۆزینەرەوەکانیان و بۆ زیانیاری زیاتر ئەم ڕۆڵە بەراوردکارانە و لێکدراوانەیە قیاسی و تەرکیبی دەبێت زیاتر گرنگی بە ڕێکەوتن و لێکتێکەڵبوونی واقیع و تەداخول زانستە تایبەتییەکان بدات و کاریگەرێتی دوولایەنەی ئەو دیاردانە بدۆزێتەوە کە هەر زانستێکی تایبەتی کۆمەڵایەتی و لێکۆڵینەوەیان لەسەر ئەکات. بۆ نموونە ئەبێ دەرک بەوە بکات کە چۆن باوەڕە مەزهەبییەکان کاریگەری لەسەر زاوزێ و وەچێخستنەوە یان ئابووری دادەنێت و هەروەها چۆن زانستی پزیشکی کاریگەری لەسەر هاوسەنگێتی جەماوەری و مەسەلە ئابوورییە کاریگەرەکان دادەنێت و هەروەها چۆن مافە کۆمەڵایەتییەکان کاریگەری لەسەر سیستەمی ئابووری دائەنێت و پێچەوانەکەشی. هەروەها بەپێی مێژووی کۆمەڵگاکان و ڕێکخراوە کۆمەڵایەتییەکان دەبێت سۆسۆلۆژی گشتی گرنگییەکی تایبەتی بە شێوەکانی تێڕاپەڕین بدات لەلای هەموو ئەو کەسانەی کە مێژووی مرۆڤایەتی بەبێ سەرنجدان بە ڕووداوە پڕکارەساتەکان یا خڵافێنەرەکانی لەبەرچاو ئەگرن. قۆناغە جۆراوجۆرەکانی مێژوو بە شێوەی زنجیرەی چاغی زەوی ناسی کە جیاوازیشیان لەگەڵ یەکدیدا هەیە دەرئەکەوێن، بەڵام تێپەڕینی ئەو چاغانە زۆر بە ئارامی و هێدی تێدەپەڕن و بەردەوام. ئەو تێپەڕینانەشیاندا هەندێ ڕەوت و کاریگەریان هەبووە کە هەڵقوڵاوی دڵەڕاوکێ و بێ ئەزموونی و لاساییکردنەوە کەڵک وەرگرتن لەوانی تر و هەروەها توانەوەگەلی گەورە و هیتر بوونە بوونە. دەبێ دۆزینەوەی شێوە ڕاستەقینەکانی ئەم قۆناغگەلی تێپەڕینە یەکێک لە ئامانجە سەرەکییەکانی سۆسیۆلۆژی دیانامیکی بێت. بە گشتی ئەتوانین بڵێین کە ئەمڕۆ هەمووان لەسەر دەستنیشانکردنی ئامانجی سەرەکی سۆسیۆلۆژی هاوبیروڕاین. ئەم ئامانجە بریتییە لە، ئەلف. لێکۆڵینەوەی سیستەمی کۆمەڵگاکان و توخمگەلی پێکهێنەرە کۆمەڵگاکان و کردەکانیان. بە. لێکۆڵینەوەی ئەو مەسەلانەی کە لە کە لە گۆڕانی ڕێکخراوە کۆمەڵایەتییەکاندا دەوریان هەبووە. جیم ڕووبەڕووکردنەوەی دەرەئەنجامەکانی زانستە کۆمەڵاتیکان کۆمەڵایەتیە تایبەتیەکان و ئەمەش بوار بۆ فەلسەفەی زانستی کۆمەڵایەتی ئەڕەخسێنێ. دال لێکۆڵینەوە پەیوەندیگەلی نێوان کۆمەڵگاکان و سیستەمی فیکری و ئەو تاکانەی پێکیان هێناوە، ئەمە ئەرکی پیسکۆلۆژی کۆمەڵایەتیە. هە لێکۆڵینەوەی ئەو هۆکارانەی کە گۆڕانی سیستەمی کۆمەڵگادا دەوریان هەیە. بەشی سێهەم، سۆسۆلۆژی ئیستاتیک. دابەشکردنی سۆسۆلۆژی بە ئیستاتیک و دینامیک وەک بینیمان لەلایەن ئۆگۆست کۆنتەوە پێشنیار کرا. سۆسۆلۆژی ئیستاتیک ئەبێ کۆمەڵگاکان لە حاڵەتی ئارامش و لە چرکەساتێکی دیاریکراودا بە وتەی کۆنت لە شوێن لە شوێندا بخاتە بەر لێکۆڵینەوە، دینامیکیش لە زەماندا کۆمەڵگاکان دەخاتە بەر لێکۆڵینەوە، گۆڕانکارییەکان و هەڵوەشاندنەوەکانیان شی ئەکاتەوە و هۆکارەکانیشی دەستنیشان دەکات. هۆکاری زەمان، ڕیتمل، ڕیتم یاخود دەورە، قۆناغ. سۆسۆلۆژی ئیستاتیک تەنها دەتوانێت سەقامگیرییەکی ڕێژەیی لەبەر چاو بگیرێت، چونکە ژیانی کۆمەڵگاکان پێکهاتەیەکە لە زنجیرە بزاڤگەلێکی نایەکسان کە لەبەر زۆر ڕووەوە پێکیاندا ئەبێت. پێکدادانیان ئەبێت. بەرەمهێنانی ئابووری، ئاڵوگۆڕکردنەکان و ژیانی کاتی و دابونەریت و ژیانی سیاسی و مەزهەبی و هیتر، بریتیە لە تووپاتبوونەوەی ڕێکوپێکی دەورەکان و هەموو ئەم دیاردانەش بەردەوام لە ماوەی زەماندا دەگەرێنەوە و دوابەدوای یەکدا هاتنی ئەو دیاردانە یەکێکە لە توخمە پێکهێنەرەکانی سیستەمی کۆمەڵگاکان. وەک دەبینین لایەنی دیاریکراوی ژیانی ئابووری ئەو سەردەمانەیە کە مەسەلە مەسەلەی بەرەمهێنانی کشتوکاڵ لە چاندن لە چاندنەوە تا دروێنەکردن ڕێکدەخەن. دیاردە سەردەمییەکانی تریش وەک ئەو قەیرانەی دوابەدوای یەکانەی دوابەدوایەکانەی هەڵقوڵاوی بەرهەمهێنان و لەڕادەبەدەر دابەزینی نرخەکانیانن کە لە هەمان کاتیشدا کەمتر ناسراون ماوەیەکی زۆریشیان خایاندووە و کاریگەری ئەکەنە سەر هەموو لایەنەکانی تریش. هەروەها لەم مەسەلەیەدا ئەبێ بزاوتە درێژخایەنەکانیش، Secular Trend، کە دەخرێنە پاڵ هۆکارەکانی تر لەبەر چاو بگرین. گرنگایەتی سۆسۆلۆژی گومان لەوەدا نیە کە لەگەڵ پێشکەوتنی ڕوو لە زیادبوونی تەساعیدی زانستە مادییەکان پەرەسەندنی جەماوەری و پێشکەوتنی ئاستی فکری کۆمەڵایەتی خەڵک و هەروەها پێوستبوون و گرنگایەتی سۆسۆلۆژیش ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبێت. دابەشکردنی دادپەروەرانەی سامان و ڕێگرتن لە زێدەڕەوییە کۆمەڵایەتییەکان و جەنگەکان و باشتربوونی دۆخی فەرهەنگی گشتی پێویستی بە زنجیرە زانیاری و ئیستدلالی گەلێک هەیە. تەنها سۆسۆلۆژی دەتوانێت دابینیان بکات و کە لەسەر بناغەی جیهانی بینییەکی ئیستدلالی ڕاوەستابێت و هەروەها پشتی بە هەندێ پڕەنسیپی ئەزموونی و پێشکەوتوو بەستبێت. مرۆڤ ئێستا پێویستی بەوە هەیە کە زانستە جۆراوجۆرەکانی خۆی کە هەر کامیان لە بوارێکدا گەیشتوونەتە پلەیەکی کامڵبوون و هەندێکیان بەهۆی خراپ کەڵک وەرگرتن بە بەر هۆکاری تایبەتمەندییەوە تایبەتمەندییە ئابوورییەکانی کۆمەڵگا. جۆراوجۆرەکان بوونەتە ئامڕازێک بۆ سووکایەتی پێکردن و درێژە پێدانی کۆیلایەتی مرۆڤ و پۆلێن بکات و بە ڕووناکبینی و بە یارمەتی بیروڕا پێشڕەو ڕێک پێشڕەو و ڕێکخەرەکان زانیاریەکانی خۆی بە قازانجی مرۆڤایەتی بەکار بهێنێ. بە دڵنیاییەوە سۆسیۆلۆژی پشت بە پشتبەستن بەو پرەنسیپانەی کە لە کۆمەڵگادا کە لە کۆمەڵگا پێشکەوتووەکاندا بە باشترین شێوە خۆیان دەرخستووە، گرینگییەکی ڕاستەقینە بە دەست ئەهێنێ. وەک دەزانین جیهانی کۆن و ڕوو لە داڕمان و هەڵوەشانەوە وەک چۆن بە مەبەستی داپۆشینی لەرزۆکی و داڕزیوی بنیاتەکەی و هەروەها پاساو هێنانەوە بۆ فرەخوازی و کردەوە دڕندانەکانی خۆی کەڵک لە زانستەکانی تر وەربگرێ بەو جۆرەش دەیەوێ مەبەستی پاراستنی بارودۆخی کۆمەڵایەتیی خۆی پاکانە کردن بۆ جەنگەکان و ئاسایی پیشاندانی قەیرانەکان و هەروەها گوشار و جیاوازی ڕەگەزی و ئابووری کەڵک لە سۆسۆلۆژی وەربگرێت و پاشان هەموو گۆڕانکاریە مێژوویەکانیش بخاتە ئەستۆی هەڵکەوت. هەڵکەوت و ئایندەی مرۆڤیش تەمومژاوی و بەرتەسک و ترسناک پیشان بدات. دیارە ئەم هەوڵ و تەقەلایانە کە لە داروینیزم و مێژوو و کۆمەڵناسی و پیسکۆلۆژی و هیتر نموونەیان زۆرە، هیچ زیانێک لە زانست ناگەیەنن و لە هەمان کاتیشدا ڕێ هەڵوەشانەوەی جیهانی تاوانبارو داڕزیو و فرەخوازان و ئەوانەی دەیانەوێ جیهان نابوود بکەن ناگرێت. ئادەم ئیسمیت لە ساڵی 1723 تا ساڵی 1790 زاینی، کتێبی سامانی نەتەوەکانی نووسیوە کە تەنها بناغەی زانستی تازەی ئابووریەت، اقتصادیات، ی دامەزراندووە، بەڵکو ئەندێشەی ئینگلیزیشی لە مەسەلە کۆمەڵایەتیەکان دوورخستۆتەوە و سەرقاڵی تیۆر و پرەنسیپە ئابووریەکانی کرد. ئاشیل، Achille، یەکێک لە خودایانی یۆنانی کوڕی تەنس و پێلێ و بە ناوبانگترین قارەمانانی یۆنانە. لە چیرۆکی ئیلیاددا هێرکتۆری کوشت و لە ئاکامدا خۆشی بە دەستی پاریش کە تیرێکی لە پاژنەی پێیدا کوژرا. ئاگۆست کانت، فەیلەسوف و ماتماتیکزانی فەڕەنسی لە ساڵی 1798 تا 1857 ی زاینی لە تەمەنی 18 ساڵیدا پسپۆری ماتماتیک بۆ وانەی دەوتەوە. لە تەمەنی 28 ساڵیدا لێکۆڵینەوەکانی هێندە قووڵ و بەرفراوان بوون کە تەنانەت ژمارەیەکی زۆر لە بیرمەندە گەورەکانیشی لە پۆلەکاندا حازر دەبوون. کۆنت بناغەدانەری قوتابخانەی پۆزیتیۆسیمە، گرینگترین بەرهەمەکانیشی بەرهەمیشی دەورەی فەلسەفەی پۆزیتیۆستییە. لە دوایین ساڵەکانی تەمەنیشیدا قوتابخانەی بە ناوی ئایینخوازیی ئینسانی هێنایە ئاراوە کە تاقمێکی لە دەرەوەی خۆی کۆکردەوە. ئۆگۆستین، سانت ئۆگۆستین، قەشەی شاری هیپۆن لە نزیک شاری بۆن لە ساڵی 1354 تا 430 لە سەردەمی لاوێتیدا بەهۆی ئامۆژگارییەکانی سانت ئامبرور ئاز ئازەوە هاتە سەر ڕێی ڕاست و لە ڕووی ئاکارییەوە بوو بە یەکێک لە گەورەترین قەشەکانی کڵێسا. نووسینە گرنگەکانی بریتین لە شاری خوا، دانپێدانان و هیتر. ئیبنی خەلدون، عەبدولڕەحمانی کوڕی محەمەد لە ساڵی 1332 تا 1406 زاینی گرنگترین کتێبی بریتیە لە کتاب العبور دیوان المبتدا والخبر فی ایام العرب والعجم والبربر. ئیسپێنسێر، هێبرێت ئیسپێنسێر، گەورەترین کۆمەڵناسی بەریتانییە و بۆ ماوەی نیو سەدە ئەندێشەی کۆمەڵایەتیی خستە ژێر ڕکێفی خۆیەوە. لە ساڵی 1903 تا 1820 ی زاینی، سێ ساڵ لە تەمەنی خۆی تەرخان کرد بۆ نووسینی کتێبی سێبەرگی پڕەنسیپەکانی کۆمەڵناسی. ئیسپینۆزا گرنگییەکی یەکجار زۆری بە عەقڵی ئینسان داوە و تەنانەت لەگەڵ عەقڵی بێ پایانی خوا بەراوردی دەکرد و پێی وابوو عەقڵ ناهێڵێت دەسەڵاتی. کۆمەڵایەتی بە شێوەیەکی میکانیکی کارەکانی ئەنجام بدات. ئەرستۆ ئەرستۆ زانایەکی بەناوبانگی یۆنانی لە 384 تا 322 پێش زایین، باوکی پزیشکی پاشای مەقدۆنییە بووە. بە مناڵی باوکی مردووە و ئەویش چووە بۆ ئەسینا و لە پۆلەکانی ئەفلاتووندا خەریکی خوێندن بووە. گرینگترین کتێبەکانی بریتین لە هونەری شیعر و هونەری گۆتەبێژی و کتێبی ئاکاری و سیاسەت و میتافیزیک. ئەریستۆڤان. ئەریستۆڤان بەناوبانگترین شاعیری کۆمیدی ئەسینە، لە 445 تا 386 پێش زایین، زیادە کۆمیدییەکەی تیژییە لە ڕەخنەگرتن لە نەیارە سیاسی و ئەدەبییەکانی. ئەدەبیەکانی، هەورەکان و باڵندەکان، بۆقەکان، لە بەرهەمەکانی. ئیبنی بەتوتە، گەریدەی عەرەبی لە ساڵی 1304 لەدایک بووە و لە ساڵی 1378 کۆچی دوایی کردووە. کتێبی لێ بەجێ ماوە بە ناوی، تحفیە النظار فی اعراب الاسمار والاعجام الاسفار، بێرگسۆن بێرگسۆن هێرینگ، فەیلەسوفی فەڕەنسی لە ساڵی 1859 تا 1961 زانی، دایک و باوکی جوولەکە بوون و بە بەریتانی جوولەکە و بەریتانی. دوای کۆتاییهێنان بە خوێندن دەستی کرد بە وتنەوەی فەلسەفە. لە ساڵی 1918 دا بوو بە ئەندامی ئەکادیمیای فەڕەنسا و لەو بۆ دواوە دەستی لە وانەوتنەوە کێشایەوە و چووە نێو سیاسەت و کاروباری نێودەوڵەتیەکانەوە. گرینگترین کتێبەکانی بریتین لە دوو سەرچاوەی ئاکار و ئایین و مادە و حافیزە. بوقرات. ساڵی 460 ی پێش زایین لە دوورگەی کوسدا لەدایک بووە و لە ساڵی ساڵی مردنیشی زۆر ڕوون نییە، بەڵام پێی دەچێت نزیکەی ساڵی 377 ی پێش زایین کۆچی دوایی کردبێت. بودن، شێوەکاری فەڕەنسی لە ساڵی 1824 تا 1898 یەکێک لە پێشەنگەکانی ئەمپرسیۆنیزم. بوکاچیۆ، نووسەری ئیتاڵی لە ساڵی 1313 تا 1375 نووسەری کتێبی دێکامۆرن، یەکەمین پەخشاننووسی ئیتاڵییە. پرۆدۆن، لەو کۆمەڵناسانەیە کاتێ کە دەرک بە سەرچاوەی مێژوویی هەندێ لە دیاردە ئابوورییەکان ناکات، بە پشتبەستن بە ئۆستۆرەکان، پشتبەستن بە ئۆستۆرەکانەوە ڕوونکردنەوەیەکی نێومێژوویی و نیوە فەلسەفەیی بەدەستەوە ئەدەن. تاسیت، مێژوونووسی ڕۆمی 55 تا 120 ی زاینی لە یەکێک لە بیروڕاکانی ئەوە بوو کە خاڵ واتە برای دایک بۆ خوشکەزای خۆی وەکو باوک وایە. داروین. داروین پزیشک و شاعیری بەریتانی ساڵی 1731 تا 1802 زاینی ئەو بیروڕایانەی کە لە کتێبی بنەڕەتی جۆرەکانی اصل الانواع نووسیوێتی بوونە هۆی دامەزراندنی قوتابخانەیەک بە ناوی داروینیسم. دەیوید هیۆرم ساڵی 1776 تا 1711 زاینی بناغەدانەری ئەو قوتابخانە فکریە بوو کە زیاتر لێکۆڵینەوەی لەسەر بارودۆخ و تایبەتمەندییەکانی کۆمەڵگە پیشەسازییەکان دەکرد. دیکارت، فەیلەسوف و ماتماتیکزان و فیزیکزانی فەڕەنسی لە ساڵی 1596 تا 1650 زاینی کتێبە گرنگەکانی بریتین لە بیرکردنەوەی میتافیزیکی، پرەنسیپەکانی فەلسەفە و هیتر. دۆن کیشۆت. ڕۆمانێکی ئیسپانییە لە نووسینی سێروانتس کە ڕەخنەگرتنێکە لە بشێوییەکانی شوالیەگەری کە لە سەردەمی نووسەردا ڕوو لە ئاوابوون بوون. دورکیم، ئیمیل دورکیم، بەرجەستەترین نوێنەری بیروڕاکانی کۆنت و چاخی ڕۆشنگەرییە. کە داکۆکی لە ڕەسەنایەتی عەقڵ و ئازادی بیرکردنەوە و هەروەها دژی کڵێسا و کڵێسا بوون دەکات. ڕابلە. ڕابلە نووسەر و مرۆڤدۆستی فەڕەنسی ساڵی 1494 تا 1553 زایینی نووسەری کتێبگەلی وەک گارگانتوا و پانتاگرۆئیل و ڕەبلە ئاسەوارەکانی سەردەمی پێش لە مەسیحیەتی ئەوروپایی تێکەڵ بە ئەندێشە فەلسەفییەکانی سەردەمی خۆی کرد. ڕۆمولوس بە پێی ڕێوایەتەکانی ڕیوایەتەکان بناغەدانەر و یەکەم پاشای ڕۆما بووە و کە لە ساڵی 1753 تا 1715 پێش زایین پاشایەتی کردووە. ڕۆمولوس دواهەمین ئیمپراتۆریەتی ڕۆمای ڕۆژئاوا کە لە ساڵی 476 ی زایینی بە دەستی ئەداکێر کوژرا و دەوڵەتی ڕۆماش ڕووخا. ژان ژاک ڕۆسۆ. نووسەر و بیرمەندی فەڕەنسی، ساڵی 1712 تا ساڵی 1778 ی زایینی بە منداڵی دایکی لەدەست داوە، بەهۆی دەستکورتی و هەژاری باوکیەوە ژیانێکی سەختی ڕادەبوارد، هەموو ژیانی پڕ بوو لە نەهامەتی و چەوسێنەری و ئەوەش کاریگەری لەسەر بیروڕاکانی دانا و کردویەتی بە ئینسانێکی توڕە و لە خۆبایی و شەکاک. یەکێک لە کتێبەکانی ئیمێل ئیمێڵە کە سەبارەت سەبارەتە بە داهێنان و پەروەردەی مناڵان و مێرمنداڵان. سۆفیستایی سۆفیستایی بە بە مانای بیرمەند، توانا توانا و زیرەک لە کۆتایی سەدەی پێنجی پێش زایین تاقمێک لە یۆناندا سەریان هەڵدا کە گەڕان بە دوای حەقیقەتیان بە پێویست پێویست دەزانی و بەڵکو نەدەزانی و بەڵکو فێریان فێرکاری هونەریان کردبوو بە پیشە و قوتابیانی خۆیان فێری دەمەتەقە و موناقەشە دەکرد. سیتە ناوی نەتەوەیەکە کە زۆربەی هاوڵاتیانی لە ڕەگەزی ئاریایی بوون. ئەم نەتەوەیە لە سەردەمی هەمەخامەنشینەکان و پێشتر لەوانیش لە دەوروبەری ئێراندا دەژیان. سێنت پۆڵ ناسراوە بە حەواری نەجیب، یەکێک لە بناغەدارەنانی نەزمی کڵێسای و باوەڕە مەسیحییەکان و کتێبگەلێکی زۆری نووسیوە. سیسرۆن، مارکۆس تولیۆس، گوتەبێژی خەتیب و سیاسەتمەداری بەناوبانگی ڕۆمی لە 106 تا 43 پێش زایین لە سەردەمی لاوێتیدا شیعری دەنووسی و سەرقاڵی وەرگێڕانی ئەدەبی یۆنانی بووە. شارلمانی، خود شارلمانی، 722 تا 812 زایینی لە ساڵی 768 ی زایینی بوو بە جێنشینی باوکی و تا ساڵی 771 ی زایینی پاشایەتی کرد. فۆریە ئەلفرێد، یەکێک لە بیرمەندە گەورەکانی هاوچەرخی فەڕەنسا لە ساڵی 1838 تا 1812 زایینی لە سەردەمی لاوێتیدا چاوئێشەی گرت و وای لێکرد نەتوانێت درێژە بە وانەوتنەوە کە پێشتر ئەو کارەی ئەکرد بدات، بەڵام بەو حاڵەشەوە هەموو 74 ساڵی تەمەنی تەرخان کرد بۆ نووسین و لێکۆڵینەوە، سەرەتا کەڵکی لە بیروڕاکانی ئەفلاتوون و پاشان کانت و کەسانی تر وەرگرت. کاسێتی پێنج دیوی دووەم لە پەرتووکی دامەزرێنن و سەرهەڵدانی کۆمەڵناسی لە لاپەڕە 143 وە. فۆریە فۆریە ماریا چارلز، فەیلەسوف و بیرمەندی کۆمەڵایەتی فەرەنسی لە ساڵی 1772 تا 1837 ی زاینی زاینی ساڵی 1804 کتێبێکی لە ژێر ناوی هەماهەنگی جیهانی نووسی و دەیویست ئامانجەکانی مرۆڤ بە ئاقارێکدا ببات کە قازانجی بۆی هەبێت، هەروەها پێی وابوو ئاکار تەنها ڕێگایەکی بەختەوەری و کامەرانی مرۆڤە. فۆریە بە دامەزرێنەری سۆسیالیزمی ئامانجیخواز یۆتۆپیسکیم دەناسرێت. فۆریود، دەروونشیکاری ئۆتریشی ساڵی 1856 تا 1939 زیانی لە بنەماڵەیەکی جوولەکە لە شاری فرایبرگ دا لەدایک بووە. ساڵی 1873 چووە زانکۆ و. خوێندنی لە ڕیشەی پزیشکیدا دەست پێکرد و ساڵی 1881 دکتۆرای وەرگرت. یەکەم لێکۆڵینەوەکانی لەبارەی عەسابەوە بوون. ساڵی 1895 لەگەڵ ژۆژێڤ بۆریور کتێبی هەندێک لێکۆڵینەوەی سەبارەت بە هیستری نووسی. فۆریۆد لەو باوەڕەدا بوو کە سەرچاوەی زۆربەی نەخۆشییەکان دەگەرێتەوە بۆ ئەناکامی سێکسی، تەوتەم و تابۆ و یەکێک لە گرینگترینیان یەکێک لە گرینگترین کتێبەکانی فیشتە یاخود فیشتە. فەیلەسوفی ئەڵمانی لە ساڵی 1762 تا 1814 زانی لە ئەڵماندا لەدایک بووە. دایک و بابێکی دینداری هەبوو و هەمیشە ئەویش ئەویشیان ئەبرد بۆ کڵێسا. کە لە 18 ساڵیدا بوو بە خوێندکاری زانکۆ لە ڕیشتەی تیۆلۆژیدا پاشان ئاشنایەتی لەگەڵ فەلسەفەی کانتدا پەیدا کرد و حەزی پێکرد. کاتێ کە فەرەنسییەکان شۆڕشی مەزنیان دەست پێکردبوو هەندێک وتاری بۆ پشتیوانی ئەو شۆڕشە نووسی. کتێبە گرنگەکانی بریتین لە مافی سروشتی، چارەنووسی ئینسان، بونیادی لێکۆڵینەوە لە زانستدا، فەلسەفەی فیشتە لەسەر بناغەی فەلسەفەی کانت دا ڕاوەستاوە. کانت. ئیمانوئێل کانت، فەیلەسوفی ئەڵمانی لە ساڵی 1724 تا 1804 لەدایک بوو، باوکێکی لە باوکێکی مەزهەبییەوە و هاتە دنیاوە. هەموو 80 ساڵی تەمەنی خۆی بۆ فێرکاری و ڕاهێنان و نووسین تەرخان کردبوو. بەرهەمەکانی بەرهەمە گرنگەکانی بریتین لە بنەماکانی فەلسەفەی ئاکار و ڕەخنەگرتنی عەقڵی ڕەها و هیتر. کریستۆف کۆڵۆمب کۆڵۆمب کریستۆف دەریاوانی بەناوبانگی ئەمریکی لە ساڵی 1451 تا 1506 ی زایینی ماوەیەکی زۆری بەر لە دۆزینەوەی ئەمریکا سەبارەت بە دۆزینەوەی ڕێگای دەریایی هیندستان و لەگەڵ بازرگانە ئیتاڵیەکاندا قسەوباسی دەکرد و ئەیویست ڕێگایەکی دەریایی بدۆزێتەوە تاوەکو بە هیند بگات تا ئەوەی بەهۆی دامەزراندن لە دەرباری کاستیل کاستیلدا توانی سەفەری خۆی بۆ دۆزینەوەی کیشوەری تازەی ئەمریکا دەست پێبکات و سەفەرەکەی کۆڵۆمب لە سێی ئووتی 1492 زایینی دەستی پێکرد و لە چوارەمین سەفەریدا کە ساڵی 1502 تا 1504 ی درێژەی کێشا ئەمریکای دۆزییەوە. کارلایل. تۆماس کارلایل لە ساڵی 1881 تا 1795 ی زایینی مێژوونووس و ئەدیبی بەریتانی، نووسەری کتێبی شۆڕشی مەزنی فەڕەنسا و ژیانی فریۆدریکی مەزن. کالوین. یوحەننا کالوین لە ساڵی 1509 تا 1564 ی زایینی لە لیۆن لە لیۆندا لەدایک بووە و لە ژنێفیشدا کۆچی دوایی کردووە. ئایینی مەسیحیەتی یەکێک لە بەرهەمەکانی. گۆستاو لۆبۆن. ساڵی 1931 تا 1841 بەهۆی کتێبی ڕەوانناسی خێڵەکانەوە ناوبانگێکی جیهانی دەرکرد. بەڕای لۆبۆن کۆمەڵانی خەڵک لە هەندێ بارودۆخی تایبەتیدا تووشی نەخۆشیگەلێکی تایبەت دەبن. لاک. لوک جۆن. فەیلەسوفی بەریتانی لە ساڵی 1632 تا 1704 ی زاینی بیروڕاکانی لەسەر بناغە و بایەخ و بەهای ئیحساس و عەقڵ و بیرکردنەوەیە و کە ئەوانیش دەبێ لە ئەزموونەوە سەرچاوە بگرێ. گرینگترین کتێبەکانی بریتین لە نامەیەک سەبارەت بە لێبوردن و لێکۆڵینەوە لەسەر عەقڵ و مافی ئینسانی. مافی ئینسانی. مالتوس. تۆماس تۆماس ڕۆبەرت مالتوس، ئابووریزانی بەریتانی لە ساڵی 1766 تا 1834 نامیلکەیەکی سەبارەت بە جەماوەر بڵاو کردۆتەوە کە تێیدا ڕێژەی ڕوو لە زیادبوونی جەماوەری گۆی زەوی نیشان داوە و زیادبوونی جەماوەری بە مەترسییەکی گەورە بۆ ژیان و شارستانیەتی ئینسان لە قەڵەم ئەدا. واڵتەر، ڤۆڵتێر، فەیلەسوف و نووسەری فەڕەنسی لە ساڵی 1694 تا 1778 ی زایینی یەکێک لە. گەورەترین کەسایەتییەکانی سەدەی هەژدەیەمی فەڕەنسا. دووجار لە زیندان خراوە و سێ ساڵیش دوورخراوەتەوە بۆ بەریتانیا. نامەگەلێکی سەبارەت بە نەتەوەی ئینگلیزیش گرنگترین کتێبەکانێتی. هێردۆت. مێژوونووسی یۆنانی کە بە باوکی مێژوو ناسراوە، 486 تا 420 ی پێش زایین لە هالیکارناس دا لەدایک بووە. سەرەتا لە شاری کاریدا دەستی کرد بە نووسین و بە نووسین کرد و پاشان چوو بۆ یۆنان و لە دوورگەی ئۆلەمپیاددا نیشتەجێ بوو. لەوێدا بۆ ماوەی دوانزە ساڵ سەرقاڵی نووسینی مێژوو بووە و پاشان لەگەڵ چەند کەسێک لە پەنابەرانی یۆنانی چووە بۆ ڕۆما و لەوێ کتێبی مێژووەکەی تەواو کردووە. ئانارشیزم ڕێبازێکی سیاسی ئاژاوەچیانەیە کە لە وشەی ئانارخیای یۆنانی وەرگیراوە بە مانای نەبوونی ڕێبەر و حکومەت. ئایدیالیزم، ئەم زاراوە لە فەلسەفە و فەلسەفەی سیاسی و کۆمەڵایەتیدا کەڵکی زۆری لێ وەردەگیرێ، لە وشەی فەڕەنسی idée هاتووە و بە مانای خەیاڵ و ئامانج دێت و کەواتە ئایدیالیزم دەبێتە ئامانجخوازی و هەروەها گرنگایەتی ئەندێشە و بیرکردنەوە. ئەندیویدوالیزم لە وشەی ئەندیویدیاوە وەرگیراوە کە لە زۆربەی زمانە ئەوروپییەکاندا بە مانای تاک یان تاکەکەس هاتووە، واتە ئەندیویدیالیزم بە مانای ڕێبازی تاکەکەسی دێت کە یەکێک لە تایبەتمەندییەکانی وردەبورژوازییە. ئۆمانیزم بریتییە لە مرۆڤ دۆستی، ئامانجی ئۆمانیزم ئازادی تەواوی خەڵکی زەحمەتکێشە. بەربەرسیم بە بەربەو مرۆڤانە دەوترێت کە لە ڕووی هۆش و بیرکردنەوەوە دواکەوتوو بن و کەواتە بە مانای وەحشیگەری و دواکەوتوویی دێت. پلۆپۆنیزم دوورگەیەکە لە باشووری یۆناندا و کە سەرەتا بە هۆی ناوی دانیشتوانەکەیەوە پلاشرایە یان پێ وتووە و دواتر بە پۆلۆپۆنیزم و ناوبانگی دەرکرد. 20 ساڵ پاش شەڕەکانی ئێران و یۆنان، شەڕی ئەسینا و ئیسپارت لەو ناوچەیەدا ڕوویدا کە بووە هۆی هەڵوەشانەوەی ئەسینا لە 431 تا 404 ی پێش زایین. دیالیکت، بە مانای جموجوڵی ڕاستییە لە ڕێگای وتووێژەوە، هەروەها بە مانای گفتوگۆش دێت. دێسپۆتیزم، حکومەتی دیکتاتۆری. دێتێرمینیسم، قوتابخانەی فەلسەفی جەبری بەرامبەر ئیختیار. ڕایسیزم، ڕیاسیزم یان ڕەگەزپەرستی، لە وشەی ڕاس کە بە مانای ڕەگەز وەرگیراوە. فانتاتیزم، دەمارگرژی لەسەر باوەڕ یان مەزهەب یان دیدگایەک. فینۆمێنیزم، تیۆرێکی فەلسەفییە جگە لە دیاردەکان باوەڕی بە هیچ حەقیقەتێکی دیکە نییە، واتە دیاردەخوازی. کارتاژ یەکێک لە شارەکانی باشووری ئەفریقایە، تونسی ئێستا، کە ساڵی 880 ی پێش زایین فینقییەکان داگیریان کرد و لە ساڵی لە ساڵی 218 تا 201 ی پێش زایین شەڕگەلێکی قورسی لە نێوان کارتاژییەکان و ڕۆمییەکاندا ڕوویدا. ساڵی 698 عەرەبەکان کارتاژیان داگیر کرد و وێرانیان کرد و ئاگریان دا. ئەم وشەیە لە عەرەبیدا کۆکراوەتەوە تەڕقانجە. میلیتاریزم، بریتییە لە سیاسەتی دەوڵەتە سەرمایەدارەکان کە لەسەر توندوتیژی و حوکمی سەربازی بەڕێوە دەچن و هەروەها باوەڕمەندی بە یەکگرتنی سەربازی و دەسەڵاتداری سەندیکای سەربازی و گرنگیدان بە کاروبارگەلی سەربازی. مەکیاولیستم، ئەم زاراوەیە لە ناو مەکیاولی نووسەر و سیاسەتمەداری ئیتاڵی وەرگیراوە کە لە کۆتایی سەدەی پازدەهەم و سەرەتای سەدەی شازدەهەمدا ژیاوە. یوتیتالیرزم، فەلسەفەی قازانجخوازی و دەستنیشانکردنی دیاردە و شتومەکەکانە. لێرەدا هاتینە کۆتایی خوێندنەوەی کتێبی دامەزران سەرهەڵدانی کۆمەڵناسی لە خوێندنەوەی ڕۆزا و ئامادەکردنی کارزان چیایی.